جۆن لۆک، لاپەڕە 209، 1632 زەینی هەتا 1704 زەینی. جۆن لۆک ئەو کەڵەنووسەرە بوو کە بیرە سەرەکییەکانی دیموکراسی دەستووری لە نووسینەکانیدا کۆکردەوە، ئەو بیرانەی کە کاریگەرێک بوون بۆ سەر دامەزرێنەرانی ڕژێمی وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا و بۆ سەر زۆربەی فەیلەسوفەکانی بزووتنەوەی ڕۆشەنبیریی فەڕەنسایی لە سەدەی هەژدەمدا. جۆن لۆک ساڵی 1632 ی زایینی لە شاری ڕنگتۆنی ئینگلترا لەدایکبووە. خوێندن و ڕۆشەنبیریی لە زانکۆی ئۆکسفۆرددا وەرگرت. لە تەمەنی لاویەتیدا زۆر خولیای زانستەکان بوو، زۆریش بە گرنگییەوە بایەخی پێدەدا. لە تەمەنی 36 ساڵیدا بە ئەندام هەڵبژێررا لە جڤاتی شاهانە. هەر لەوێیش دۆستایەتی پەیدا کرد لەگەڵ ئیسحاق نیوتن. گۆڕانی باری ژیانی جۆن لۆک لەو کاتەوە دەست پێدەکات کە خۆی ناساند بە ئایرل شافتبیری کە بیرمەندێکی ئازادیخواز بوو. بەهۆی چالاکییە سیاسییە ئازادییەکانیەوە تووشی چەندین ئازار و چەوسانەوە بوو تا گەیشتە ئەوەی کە شارڵ شای دووەم بیخاتە زیندانەوە. دوایی هەڵات بۆ هۆڵەندا. جۆن لۆکیش کە دوای ئەو ڕێبازەی کەوتبوو دەست بەجێ بە دوایدا چوو بۆ لای لە هۆڵەندا. ئەو نووسراوەی کە بووە هۆی ناوبانگی جۆن لۆک وتارێک دەربارەی چەمکی مرۆڤانە بوو کە لەسەر ڕەچەڵەک و سروشت و سنووری زانیاری پسات دەدوێت. ئەو تێڕوانینانەی کە هەیەتی زیاتر لەسەر ڕاهێنانێکی ڕاست و ڕەوانە، بە ئاشکرایش کاریگەری فرانسیس باکۆن و دێکارت لە بیروڕاکانیدا دیارە. هەر لەمیشەوەڕا زۆر لە بیرمەندان ڕێبازی جۆن لۆکیان گرتەبەر و پەیڕەویان دەکرد، وەک جۆرج بێرکلی، دەیڤد هیۆم، عەمانویل کانت. هەرچەندە ئەو نووسراوەی بە نەریتترین نووسراوی جۆن لۆک دادەنرێت و بە گرنگترین پەڕاوی فەلسەفە کلاسیکییەکان دەژمێررێت، بەڵام ئەوەندەی پەڕاوە سیاسییەکانی کارێکی باڵای ئەوتۆی نەگێڕا لە گۆڕانکارییە مێژوویەکاندا. لە یەکێ لە پەڕاوەکانی تریدا بە ناوی پەیامێک لەبارەی سیاسەتی لێخۆشبوونی ئایینییەوە کە زۆر سوور بوو لەسەر ئەوەی دەوڵەت نابێت دەست بژنێتە کاروباری نەریتە ئایینییەکانەوە، جا سووربوونی لەسەر ئەم بیروڕایانەی زۆر کاری کردە سەر ئاوەز و هۆشی مەردوم. بەرە بەرە پەرەی سەندو بڵاو بۆوە بە ڕادەیەکی وا کە تەشەنەی کردە نێو نادیانەکانیشەوە. هەروەکو جارێک دەیوت نابێت موسڵمان و جوولەکە و پتپەرستان ئاوارتە بکرێن لە مافە شارستانییەکانیان بەهۆی ڕێبازگایانەوە، بەڵام کاثۆلیکەکانی لەمان ئاوارتر کرد، ئەویش لەبەر ئەوەی کە ئەمان پەیڕەوی دەسەڵاتێکی بێگانە دەکەن واتە پاپا. هەروەها بێخواکانیشی ئاوارتە کرد. مەزنی و بەپێزی نووسینەکانی زیاتر لە لێخۆشبوونی ئایینیدا دەردەکەوێت، تەنانەت زۆر لەو کۆمەڵگەیانەی کە ئاوارتەییش کرابوون بە گوێرەی جۆن لۆک هەر پەیڕەویان دەکرد. ئەو دوو وتارەیشی دەربارەی میری کە لە ساڵی 1689 ی زایینیدا بەدەرکەوت، بیروڕا سەرەکییە شاراوەکانی دەخاتە ڕوو کە لە پاڵ دیموکراسییەکی دەستووریی سەربەستدا خۆی دەنواند. ئەو بیروڕایانەی کارێکی زۆر مەزن و قووڵی هەبوو بۆ سەر مەردوم. هەروەکو دەری دەخات کە مەردوم نەک هەر تەنها مافی ژیانی هەیە کە یەکێکە لەو مافە سروشتیانەی خۆی، بەڵکو سەربەستی خۆی و سەربەستی موڵکداریشی هەیە. سەڕەرای ئەوەیش کە دووپاتی دەکردەوە دەوڵەت بایەتە سەربەستی و سامانی هاوڵاتیان بپارێزێت و بە هەموو جۆرێک پشتگیریان بکات. لۆک مافی خوایی پاشایشی لا پەسەند نەبوو. کە ئەو دەمە زۆر لە ئەوروپادا باو ببوو. داوای ئەوەی دەکرد کە ئەو فەرمانڕەوایانە بە ئارەزوو و خوایشتی گەل دەسەڵات بگرنە دەست، هەروەها بڕوای بە جیاجیایی دەسەڵات نەبوو لە دەوڵەتدا. لەو بڕوایەدا بوو کە دەسەڵاتی یاسادانان دەبێت باڵاتر بێت لە دەسەڵاتی ڕاپەڕاندن و باڵاتریش بێت لە دەسەڵاتی دادوەری کە داینابوو بە بەشێک لە دەسەڵاتی ڕاپەڕاندن. لەبەر ئەوە بەرەنگاری دادگاکان ڕادەوەستا کە نابێت مافی بیانووگرتنیان هەبێت لەسەر ئەو قانوونە ڕەوایانەی کە دەسەڵاتی یاسادانان دایدەنێت، ئەم کارەی بە کارێکی نادەستوور و ناڕەوا دادەنا. جۆن لۆک بەو بیر و ڕا مەزنە کاریگەرانەی بۆ سەر مەردوم بە تایبەتی بۆ سەر شۆڕشی ئەمریکایی و دامەزرێنەرانی وەک جیفەرسۆن بەر لە سەدەیەک، هەروەها بۆ سەر بیرمەندانی فەڕەنسایی بەر لە بەرپا بوونی شۆڕشی فەڕەنسا توانی جێی خۆی بکاتەوە و هەرگیز لە یاد نەچێت. میکائیل ئەنجیلۆ، لاپەڕە 213، 1475 ی زایینی هەتا 1564 ی زایینی. هونەرمەندی چەرخی ڕاپەڕین میکائیل ئەنجلۆی مەزن بە مەردێکی هەڵکەوتوو دادەنرێ لە مێژووی هونەرە بینراوەکاندا. نیگارکێشێکی زەیتی، پەیکەرتاش، ئەندازیارێکی ساختمانی واڵاکار بووە. ئەو کارە نایابانەی کە بۆی بەجێ هێشتووین بە ڕادەیەک ئەوەندە مەزنە کە زیاتر لە چوار سەدەیەک دەبێت کاری کردووەتە سەر بینەران. دۆخێکی زۆر کاریگەری هەبووە لە پەرەپێدانی هونەری نیگارکێشان و پەیکەرتاشین لە سەرانسەری ئەوروپادا. ئەم هونەرمەندە مەزنە ساڵی 1475 ی زایینی لە شاری کاربیس لە ئیتالیا لەدایکبووە کە نزیکەی 40 میل لە فلۆرەنساوە دوورە. بلیمەتی و بەهرەی هەر لە یەرایی تەمەنیدا دەرکەوتووە. لە تەمەنی سیانزە ساڵیدا بووە شاگرد لای هونەرمەندی نیگارکێشی بەناوبانگ جیرلاندایۆ لە فلۆرەنسا. لە تەمەنی پانزە ساڵیدا لۆرەنزۆی میری فلۆرەنسا هێنایە کۆشک و لە نێو بنەماڵەکەیدا داینا و گوزەرانی دەکرد. ئیتر هەر لەوێ مایەوە و زۆر بە ناز و خزمەتیشەوە دڵنەوایی دەکرا. زۆربەی ڕۆژانی بە هاتوچۆی ڕۆما و فلۆرەنسا دەبردە سەر. بەرە بەرە ناوی کەوتە ناوانەوە تا وای لێهات پاپا و میر و دەسەڵاتدارەکان داوایان لێ دەکرد بۆ نەخشاندنی کارە هونەرییەکانی. ئا بەم چەشنە و بە ڕەبەنی ژیانی گوزەران دەکرد تا لە شاری ڕۆما کۆچی دوایی کرد بەر لەوەی مۆمی 89 ساڵی بە کەمێک هەڵبکات. هەرچەندە میکائیلەنجلۆ زۆر باڵا و هەڵکەوتوو بوو بەڵام نەدەگەیشتە پایە و هونەری لیۆنارد دافنشی کە ئەویش یەکێک بوو لەو کەڵە هونەرمەندانەی ئەو سەردەمە و هاوچەرخی میکائیل ئەنجلۆ بەڵام بە تەمەن گەورەتر. فرە هونەرییەکانی میکائیل گەیشتبووە ڕادەیەک کە سەرنج ڕاکێشتر بێت لە لیۆنارد دافنشی، چونکە تاکە هونەرمەندێک بوو کە گەیشتبووە ئەو پەڕی بەرزی لە چەند بوارێکی هەمە جۆردا. گەر ڕەچاوێکی کارە مەزنەکانی بکەین بۆمان دەردەکەوێ کە لە نیگاری زەیتیدا لەو پەڕی بڵندیدا پۆلێنراوە، ئەویش لەبەر جۆر و بە پێزی کارە نەمرەکانی و ڕەنگدانەوەی بۆ سەر هونەرمەندانی دوای خۆی. ئەو کۆمەڵە گەچ نیگاریانەی کە لەسەر دیوارەکان و بن میچەکانی کە ناسراوە بە فریسکۆ کە نشتەی سستین دا لە ڕۆما کردوویەتی یەکێ لە مەزنترین دەستکەوتە هونەرییەکانی گشت سەردەمێک دادەنرێ. لەگەڵ ئەمانەیشدا پەیکەرتاشێکی زۆر لێهاتوو بوو. زۆر لە ڕەخنەگرانی هونەر بە مەزنترین پەیکەرتاشی دادەنێن تا ئێستا. ئەو پەیکەرانەی داوود و موسا و بیتای بەناوبانگ لە ڤاتیکان بەڵگەیەکن بۆ مەزنی ئەم هونەرمەندە بێهاوتایە. میکائیل ئەنجلۆ بە ئەندازیارێکی ساختمانیش دەناسرێت. لەو دەستکەوتە مەزنانەی لە ساختماندازییدا، واتە ئەندازەی ساختمانی، لەسەر ئەم وشەیە پەراوێزێک هەیە، ئەندازەی ساختمانی واتە هندسە المعماری. کۆتایی پەراوێز. نەخشاندنی کەنشتە بەناوبانگەکەی ئالمەدیشییە لە فلۆرەنسا، چەند ساڵێکیش مایەوە بە ئەندازیارێکی کارا لە نەخشاندنی کەنشتەی قەشە پەترۆس لە ڕۆما. هەروەها بە هۆزاننووسێکی ناسکی بەرز دادەنرێ. لە ژیانیدا چەندین چامەی داناوە، ئەوەی کە پێمان گەیشتبێ خۆی دەدا لە نزیکەی 300 چامە. هەندێکی تری هەروا بە بڵاونەکراوەیی مایەوە تا پاش مردنی، ئەو هۆنراوانەی وای دەردەخەن کە شاعیرێکی باڵای بەهرەداریش بووبێت. پاپا ئەربانی دووەم، لاپەڕە 216، 1042 هەتا 1099 زایینی. کەم کەس هەیە پاپا ئەربانی دووەمی بیستبێت. لەگەڵ ئەوەیشدا کەم کەس هەیە ئەوەندەی ئەو کاریگەر بووبێت بۆ سەر مێژووی مەردوم. چونکە هەر ئەو بوو کە بانگەوازی جەنگی خاچەکانی لە نێو جیهانی دیاندا بڵاوکردەوە بۆ ڕزگارکردنی گۆڕی عیسا. پاپا ئەربان ساڵی 1042 ی زایینی لە نزیک شاری چایلۆن سەرمارن لە فەڕەنسا لەدایک بووە. لە بنەماڵەیەکی خانەدان و ناودارانی فەڕەنسا هاتووەتە خوارەوە. بەشێکی زۆری لە خوێندن و ڕۆشەنبیری وەرگرتووە. بەر لەوەی بە پاپا هەڵبژێررێت لە ڕۆما ساڵی 1088 بۆ ماوەیەک کاردینال بوو. پاپا مەردێکی بەیارا و کاریگەر و سیاسیمەند بوو. جا وە نەبێت پلەی پاپایی بووبێتە هۆ و ڕێخۆشکەرێک بۆ ئەوەی بخرێتە ڕیزی ئەو سەد کەسانەوە، بەڵکو ئەو کارە گرنگانەی کە گێڕای لە هاژاندنی گەل و کۆمەڵدا. سەرەتای دەستپێکردنی لە کۆڕێکی کەنشتەدا بوو کە لە شاری کلێرمۆنتی فەڕەنسایی گێڕای لە 27 ی تشرینی دووەمی 1095 ی زایینیدا. لەوێ بەرامبەر بە هەزاران کەس وتارێکی خوێندەوە، گڕ و سۆزێکی وەهای خستە ناویانەوە کە بۆ چەند نەوەیەکی تری دوای خۆیشی هەر کاریگەر بێت. لەو سوخەنڕانیدا هاواری دەکرد تورکە سەلجوقیەکان خاکی پیرۆزیان پێشێل کردووە و شوێنەوارە پیرۆزەکانی دیانیان کردووەتە وێرانە. تەنگ بە دیانەکان هەڵدەچنن و شەڕیان پێدەفرۆشن. بەم ڕەفتار و شێوازە هانی هەموو جیهانی دیانی ئەدا کە بەشداری بکەن لەو جەنگە پیرۆزە، واتە بە هەڵمەتی خاچی نەبێت خاکی پیرۆز هەرگیز ڕزگار ناکرێت و ناگەڕێتەوە دەست دیانان. بەڵام پاپا ئەربان کە زۆر زارا و زرینگ بوو لە بانگەوازەکەیدا هەر تەنها لایەنە ئاینیەکەی نەگرتبوو بەڵکو هاواری ئەوەیشی دەکرد کە خاکی پیرۆز زۆر زەنوێر و بە پیت و سامانە. لەسەر وشەی زارا پەراوێزێک هەیە. زارا واتە ناتق. کۆتایی پەراوێز. بگرە زۆر لەو خاکە پڕ لە دانیشتوانەی ئەوروپا بە سامانترە. ئینجا لە دواییدا ئاشکرای کرد کە ئەوەی بەشداری لە جەنگی خاچەکان بکات ئەوە ئەو جەنگە دەبێتە باڵا گەردانی و پۆشاکێک بۆ ئەو گوناهانەی کە کردویەتی. ئا بەم جۆرە جەنگاوەرە خاچەکانی دڵنیا کرد لەوەی کە لە هەموو گوناهێکیان پاک دەبنەوە و خودای مەزنیش دەیانبەخشێت. پاپا بەو وتارەی خرۆش و بزێوی خستە نێو گەلەوە بە ڕادەیەک هێشتا لە وتارەکەی نەببووەوە هەموو بە یەک دەنگ هاواریان دەکرد کە ئەمە فەرمایشت و ئارەزووی خودایە. هەر بەو بانگەواز و هاوارە دەست بەجێ دەنگی زوڵاڵی جەنگی خاچ بڵند بۆوە. هەر ئەوەندەیشی نەبرد کە لە ماوەی چەند مانگێک ڕا جەنگاوەران ئامادە کران و هێڕشیان خۆش کرد و بەرەو جەنگ بەڕێ کران. لەو جەنگە دوور و درێژەدا چەند هەڵمەتێکیان بە ئەنجام دا کە دەگەیشتە نزیکەی هەشت هەڵمەتی سەرەکی و چەندێکی لابەلایش. ساڵی 1099 ی زایینی لە یەکەمین هەڵمەتی خاچەکاندا توانیان بارەگای پیرۆز داگیر بکەن و بچنە ناویەوە، بەر لە دوو هەفتەی سەرکەوتنیان پاپا ئەربان مرد و ئەو مزگێنییەشی پێ نەگەیشت. لێرەدا گەر لەو جەنگە خاچانە بکۆڵینەوە سەیر دەکەین کە هەر وەک جەنگەکانی تری مێژوو وایە لە کاری ڕاستەوخۆی بۆ سەر بەشداران و دانیشتووە شارییەکان و تووشبوونیان بەو جەنگانەوە. بە هەرچۆن بێت بایەتە ئەوە بزانین کە جەنگی خاچەکان کارێکی باڵا و گرنگی گێڕا لە نزیکاندن و ئاشنایەتییەکی ڕاستەوخۆ بۆ ئەوروپای ڕۆژئاوا لەگەڵ ژیاری بیزەنتی و ئیسلامی کە زۆر پێشکەوتووتر بوون لە ئەوروپای ڕۆژئاوای ئەو سەردەمە. هەر ئەم نزیکبوونەوەیەش بووە هۆی چەڵاندن و ڕاژەنینی ڕاپەڕین لە ئەوروپادا، کە لێوەی ڕا بووە هۆی بوژانەوە و گوشادییەکی سەرانسەر لە ژیاری ئەوروپای نوێدا. گەر ڕابیری خۆمان بکەینەوە بۆمان دەردەکەوێ کە جەنگی خاچەکان هەرگیز نەدەبوو گەر وێزە و هاندان و پاڵهێزی پاپا ئەربانی دووەم نەبوایە. هەر ئەو دەمەیش زۆر لەبار و گونجاو بوو بۆ پاپا، چونکە ئەگەر ئیمپراتۆری ئەڵمانیا ئەم کارەی بکردبایە لەوانە بوو هیچ کەسێک لە ئەوروپای ڕۆژاوادا دوای نەدەکەوت. جا تاکە مەردێکی بوێر و ئازا کە شیاو بوو بەم کارە گرنگە هەستێت و مەبەستەکەی سەرکەوتوانە بخاتە گەڕ بە نێو گشت پاشا و میرانی ئەوروپادا، پاپا ئەربانی دووەم بوو. عومەری کوڕی خەتاب خوای لێ ڕازی بێ، لاپەڕە 220، 586 ی زایینی هەتا 644 ی زایینی. عومەری کوڕی خەتاب خوای لێ ڕازی بێ بە دووەمین خەلیفەی مەزن دەشێت بە هەرە مەزنترین خەلیفەی ئیسلامیش دابنرێ. هاوچەرخی پێغەمبەر درودی خوای لێ بێ بووە و کەمێکیش بە تەمەن لەو بچووکتر بووە. لە شاری مەککە لەدایک بووە. هەرچەندە تەواو ساڵی زاینی نازانرێ بەڵام ڕەنگ بێت ساڵی 586 ی زاینی لەدایک بووبێت. عومەر خوای لێ ڕازی بێ لە سەرەتادا یەکێک بوو لە هەرە دوژمنە سەرسەختەکانی محمد درودی خوای لێ بێ، بەڵام لە پڕێکدا موسڵمان بوو بووە یەکێک لە پاڵپشتە بەهێز و دڵسۆزەکانی. ساڵی 632 ی زاینی کاتێک کە محمد درودی خوای لێ بێ کۆچی دوایی کرد چ کەسێکی وا دەستنیشان نەکرا کە ببێتە جێگری، بەڵام عومەر دەست بەجێ دەنگ و وێزەی خۆی دایە پاڵ ئەبوبەکر خوای لێ ڕازی بێ. یەکێک بوو لە هەرە دڵسۆزەکان و غەزوری پێغەمبەر کە هەڵبژێرێت بە خەلیفەی ئیسلام. ئەم هەڵبژاردنەی ئەبوبەکر ناکۆکی نێوان موسڵمانانی دوورخستەوە. ئەمیش بە زرینگی و لێهاتوویی خۆی دەریخست کە شیاوی ئەوەیە کە ببێتە یەکەمین خەلیفەی ئیسلام. بەڵام پاش دوو ساڵ کۆچی دوایی کرد. پێش ئەوەی کۆچی دوایی بکات عومەری لە جێی خۆی دانا. هەر بەم چەشنەیش ناکۆکی و دووبەرەکی دوور خرایەوە لە نێو موسڵماناندا. ساڵی 634 ی زایینی عومەر خوای لێ ڕازی بێ بووە خەلیفەی ئیسلام تاکو ساڵی 644 ی زایینی. لەو دوا ساڵەدا کۆتایی بە ژیانی هات لە مەدینە بە دەستی کۆیلەیەکی فارسی. بەر لەوەی کۆچی دوایی بکات شەش کەسی دانا کە لە نێو خۆیاندا یەکێک هەڵبژێرن بە خەلیفەی ئیسلام. ئەو دەستەیەش عوسمانی کوڕی عەففانیان بە سێهەمین خەلیفەی ئیسلام هەڵبژارد. ئەمیش لە ساڵی 644 ی زایینییەوە تاکو ساڵی 656 ی زایینی پێشەوایەتی ئیسلامی پێ سپێررا. سەردەمی عومەر خوای لێ ڕازی بێ گرنگترین ڕووداو و لاپەڕەکانی مێژووی ئیسلامی ڕازاندەوە. هەر لە سەرەتایدا سوپاکانی ئیسلام چوونە فەڵەستین و سووریا، ئەو کاتە سووریا لە ژێر دەسەڵاتی ئیمپراتۆریەتی بێزەنتیدا بوو. لە ساڵی 636 ی زایینیدا لە کارزاری یەرموک ئیسلامەکان جەنگیان بردەوە. هەر لەو ساڵەیشدا دیمەشق کەوتە ژێر دەسەڵاتی ئیسلامەوە. پاش دوو ساڵیش خانەگای پیرۆز واتە بەیتەلمەقدس کەوتە ژێر دەسەڵاتی ئیسلامەوە. لە ساڵی 641 ی زایینی سەرانسەری سووریا و فەڵەستین بە تەواوی کەوتە ژێر ڕکێفی ئیسلامەوە. ئینجا هێزیان بەڕێ کرد بۆ ئەو وڵاتەی کە ئێستا پێی دەڵێن تورکیا. ساڵی 639 ی زایینی سوپای ئیسلام هێرشی بردە سەر میسر کە ئەمیش دیسان سەر بە ئیمپراتۆریەتی بیزەنتی بوو، بۆ ماوەی سێ ساڵ سەرانسەری میسریان گرت. هێرشی ئیسلام بەرەو عێراق دەستی پێکرد کە ئەمیش بەشێک بوو لە ئیمپراتۆریەتی ساسانی. جەنگێکی سەخت ڕوویدا لە نێوان سوپاکانی ئیسلام و ساسانیەکان لە کارزاری قادسییەدا. بەر لە ساڵی 641 ی زایینی سوپاکانی ئیسلام سەرکەوتوانە جەنگیان بردەوە و عێراقیش بە تەواوی کەوتە ژێر دەسەڵاتیانەوە. وە نەبێت ئیسلامەکان ئیتر پاڵیان لێدابێتەوە و وەستابێتن، بەڵکو سوپایان بەڕێ کرد بەرەو وڵاتی فارس. هەردوو سوپا لە کارزاری نەهاوەنددا بەرەنگاری یەکتر وەستان. ئەنجامی جەنگەکە بە سەرکەوتنی ئیسلام کۆتایی هات. هێزە فارسییەکان سەر تا پا شکستیان هێنا. لە ساڵی 642 ی زایینیدا بە تەواوی تەخت و تاراجیان ڕوخێنرا. لە نزیک کۆچی دواییدا بوو کە بە تەواوی هێزەکانی ئێرانی باختەری بەزین و کەوتنە ژێر دەسەڵاتی ئیسلامەوە. جا وە نەبێت بە نەمانی عومەر خوای لێ ڕازی بێ گوڕ و تەوژمی ئیسلام سارد بوبێتەوە، بەڵکو لە پاش کۆچی دواییشدا ئێرانیان سەرانسەر گرت. لە لایەکی تریشەوە سوپایان بەرەو باکوری ئەفەریقا بەڕێ کرد. گرنگی و مەزنی عومەر لە بەردەوامی کارەکانیدا خۆی دەنوێنێت، بە ڕادەیەکی وا کە تاوەکو ئێستا شوێنەواری دیارە. بۆ نموونە ئێران هەرچەندە بە موسڵمانی مانەوە بەڵام سەربەخۆیی خۆیان لە دواییدا وەرگرتەوە، یان سوریا و عێراق و میسر ئەمانیش تاکو ئێستاش هەر ئیسلامن. عومەر خوای لێ ڕازی بێ هاتە سەر ئەو بیرەی کە ڕژێمێک دابنێ بۆ ئەو خاکانەی بە دەستیانەوەیە. بڕیاری دا کە دەبێت موسڵمانەکان مافێکی تایبەتی خۆیان هەبێت چونکە سوپایەکی جەنگاوەرن لەو ناوچانەی کە بە دەستیانەوەیە. دەبێت دووریش بژین لە دانیشتوانی شارەکان و ئەو دانیشتوانەیش بایەتە جزیەیان پێ بدەن. ئەمانەیش لە بری ئەوە پێویستە ژیانیان بپارێزن و نایشبێت بە زۆر بکرێن بە ئیسلام. لێرەدا گرنگی و مەزنی عومەر دەردەکەوێ کە چۆن کارێکی زۆر گەورە و باڵای گێڕاوە، چۆن مەردێکی زرنگ و سەرەکی بووە لە بڵاوکردنەوەی ئیسلامدا پاش محەممەد دروودی خوای لێ بێت. گەر عومەر نەبایە لەوانەیە بکەوتینایەتە گومان و دوودڵییەوە لە بڵاوبوونەوەی ئیسلام. بۆ سەلماندنی ئەمەش ئەوەتا زۆربەی ئەو وڵاتانەی کە خرانە ژێر دەسەڵاتی ئیسلامەوە تا ئێستا هەر ماون. هەرچەندە زۆر ڕوون و ئاشکرایە کە مەزنی و شایستەیی دەگەڕێتەوە بۆ محەممەد دروودی خوای لێ بێ لەم ڕووەوە، بەڵام هەڵەیەکی زۆر گەورەیشە گەر عومەر لە یاد بکەین. چونکە ئەو کارانەی کە لە سەردەمی ئەودا ڕوویدا، هەرچەندە لەوانەبوو بێ ئەویش ڕووی بدایە بەڵام ئەم شێوەی ئێستای نەدەبوو گەر سەرکردایەتی و پێشەوایەتی عومەری بلیمەت و هۆشیاری لە پاڵدا نەبوایە. لای ڕۆژاواییەکان کە عومەر ئەوەندە ناناسن، سەیریشە لایان کە ئەگەر لە پلەیەک دابنرێ بەرزتر لە هەندێک ناودارانی ڕۆژئاوایی وەک شارلەمان و قەیسەر. بەڵام ڕەوایە ئەگەر بڵێین ئەو دەسەڵاتەی کە عەرەب لە سەردەمی فەرمانڕەوایی عومەری کوڕی خەتتابدا خوای لێ ڕازی بێ هەبووە بە چەند و چۆن و بەو بەردەوامییەوە زۆر گرنگتر بووە لە یۆلیۆس قەیسەڕ و شارلەمان. ئازۆکا، لاپەڕە 224، 300 ی پێش زایینی هەتا 232 ی پێش زایینی. بە گرنگترین پاشا دادەنرێت لە مێژووی هینددا و سێهەمین پاشایە لە بنەچەی مۆریا. ناوی چاندرا گۆپتا مۆریایە. ئەو سەرکردە نەبەردە بوو کە توانی زۆربەی باکووری هیند داگیر بکات. ڕێکەوتی ئەو ساڵانەی شاڵاوەکانی ئەسکەندەری گەورە دەکات. بەم کارەی بووە یەکەمین دامەزرێنەری ئیمبراتۆریەتێکی گەورە لە هینددا. هەرچەندە ساڵی زایینی زۆر باوەڕپێکراو نییە، لەوانەیە لە ساڵی 300 ی پێش زایینیدا بووبێت و لە ساڵی 273 ی پێش زایینیشدا هاتبێتە سەر تەختی پاشایی. لە سەرەتای دەسەڵاتیدا ویستی چەند هەنگاوێکی توندڕەوانە بنێت، ویستی بە زەبری پۆڵایین و سەربازانە دەسەڵاتی خۆی و ئیمپراتۆریەتەکەی فراوانتر بکات. بەڵام کاتێ کە بینی نزیکەی 100,000 کەسێکی کوژراو ژمارەیەکی یەجگار زۆری بریندار بونەتە قوربانی ئەو مەرام و نیازەی، ئیتر زۆر لەو کارە دڕندانەی پەشیمان بوەوە و بڕیاری دا کە هەرگیز هێڕش و دەسەڵاتی ناهەموارانەی نەخاتە کار و ئازاری کەس نەدا. ئینجا باوەڕی هێنا بە فەلسەفەی بوزایی و هەوڵی ئەوەیشی ئەدا کە ئەرکەکانی دراما بەجێ بهێنێت. دراما نەریتێکی جەوهەرییە لە ئایینی بوزا و بریتییە لە ڕاستی و بەزەیی و ناتوندی. لەسەر ئەو ڕێبازەی وازی لە ڕاوشکار و گۆشت خواردن هێنا و بووە مرۆڤێکی ڕووەک خۆر. چەندین بەیتڵخانە و لانەی بۆ ئاژەڵ و تەبا کێوییەکان کردەوە. ڕێگاوبانی دروست کرد و هانی ئاودێری ئەدا. چەند فەرمانبەرێکی دانا بە ناوی فەرمانبەرانی دراما. کاریان تەنها ئەوە بوو ڕۆشەنبیری ئایینی و بڕوای پتەو بڵاو بکەنەوە، هەروەها هانی کاروبار و پەیوەندی خۆشەویستی و دڵنەوایی بدەن لە نێو مەردومدا. هەرچەندە مەردێکی بەخشندە بوو لەگەڵ گشت ئایینەکاندا، بەڵام بە شێوەیەکی تایبەتی زۆر هانی بوزایی ئەدا، هەر ئەوەیش بووە هۆی ئەوەی کە لای خەڵک پتر خۆشەویست و بەڕێز بێت. ئازۆکا لە سەردەمیدا دەستە دەستە فێرکارانی دەناردە دەرەوەی وڵات، ئەم فێرکارانە ڕێبازیان بە شێوەیەکی تایبەتی سەرکەوتوو بوو لە سیلان، وڵاتی سریلانکای ئێستا. فەرمانی دا هەرچی دەستوور و هەڵسوکەوتی ژیان و سیاسەت هەیە لە سەر تاوێر و تەلەبەردەکاندا هەڵبکەنرێت و بنەخشێنرێ، هەروەها پەیکەری بۆ بکرێت لە سەر بەردستوونییەکان لە سەرانسەری ئیمپراتۆریەتەکەیدا کە تا ئێستایش ئەمانە زۆربەی ماون. نەخشەی جوگرافی ئیمپراتۆریەتەکەی بیرکێکمان ئەداتێ لەبارەی فراوانی دەوڵەتی ئازۆکاوە، ئەو نەخش و نیگار و پەیکەرانەی کە ئێستا سەرچاوەیەکی سەرەکین بۆ زانینی گوزەرانی ژیانی و کارەکانی، ئەو بەردە ستوونیانەیش بە کارێکی هونەری زۆر نایاب دادەنرێ. پاش 50 ساڵ بەسەر مردنی ئازۆکادا، ئیمبراتۆریەتی مۆریا پووکایەوە و بێهێز بوو، بەڵام لەبەر ئەوەی کە پاڵپشتێک بوو بۆ بڵاوکردنەوەی ڕێبازگەی بوزایی، بۆمان دەردەکەوێ کە دەسەڵاتی ئازۆکا بۆ سەر جیهان زۆر بەکاریگەر بووە. کاتێک هاتە سەر تەختی شاشانی، ئایینی بوزا ئایینێکی ناوخۆیی بوو ئەوەندەیش گرنگ و بایەخی نەبوو لە ناو خەڵکدا، هیچ پەیڕەوانی نەبوو تەنها لە باکووری ڕۆژئاوای هینددا نەبێت، بەڵام گەر سەرنج بدەین دەبینین پاش مردنی، پەیڕەوکەرانی ئایینی بوزا زۆر بوو لە سەرانسەری جیهاندا. لێرەدا ئازۆکا بە لێپرسراوی یەکەم پاش گۆپتا دادەنرێ لە پەرەپێدان و بڵاوکردنەوەی ئایینی بوزا و کردنی بە ئایینێکی جیهانی زۆر بڵاو. قەشە ئۆگەستین، لاپەڕە 227، 354 هەتا 430 زەینی. قەشە ئۆگەستین هاوچەرخی ڕماندن و داکەوتنی ئیمبراتۆریەتی ڕۆمان، بە مەزنترین زانای لاهوتی ئەو سەردەمە دادەنرێت. کارنامەکانی کاریگەرێک بوون بۆ سەر ئەو بڕوا و هەڵوێستە ئاینیانە بە درێژایی سەدەکانی ناوەڕاست و بگرە تا ئەمڕۆش. ئۆگەستین ساڵی 354 ی زەینی لە شاری تاگاسی، ئێستا بازاڕی ئەحرەسی پێ دەوترێت لە جەزائیر، لەدایک بووە. باوکی کابرایەکی بتەوان بووە، دایکی دیانێکی سەرسەختی پەڕگر بووە. لەسەر وشەی پەڕگر پەراوێزێک هەیە. پەڕگر واتە سەهەند، متطرف. کۆتایی پەراوێز. لەبەر ئەوە بە منداڵی داشۆریان نەکرد. لەسەر وشەی داشۆریش پەڕاوێزێک هەیە. داشۆر جۆرە شتنێکی تایبەتە لە نێو دیاندا. کۆتایی پەراوێز. زیرەکی و چاپوکی هەر لە منداڵییەوە لێ دەرکەوتووە. لە تەمەنی شانزە ساڵیدا نێررا بۆ قەرتاجە بۆ خوێندن. لەوێ هاوسەری ژیانی پەیدا کرد و مناڵێکی زۆڵیان خستەوە. لە تەمەنی 19 ساڵیدا بڕیاری دا کە بکەوێتە خوێندنی فەلسەفە، بەڵام دەست بەجێ بای دا بەلای ئایینی مانیدا. لە سەرەتادا بڕوای بەهێز نەبوو بە ئایینی دیان، باوەڕی وابوو کە هیچ خۆشنوودییەک ناداتە مێشک، بەڵام لە تەمەنی 29 ساڵیدا کاتێک کە چوو بۆ ڕۆما و میلانۆ. باکووری ئیتاڵیا و بووە ئوستادی زانستی ڕەوانبێژی و وتاربێژی، لەوێ دەکەوێتە خوێندنەوە و لێکۆڵینەوەی فەلسەفەی ئیفلاتۆنی نوێ، دەقێکی ڕاستکراوەی فەلسەفەی ئیفلاتۆنییە، هەر لەوێش شاری میلانۆ خۆی ناساند بە قەشە ئەمبروس گەورەی قەشەکانی ئەو سەردەمەی میلانۆ. زۆر بە تەوس و هۆشیارییەوە گوێی بۆ ڕاوێژ و ئامۆژگارییەکانی دەگرت دەربارەی ئایینی دیانی لە شێوە و ڕواڵەتێکی بەسوود و بەچێژ و جواندا. ئیتر لە تەمەنی 32 ساڵیدا ئەم پیاوە دوودڵە بووە دیانێکی دڵسۆز و زۆر چوست. لە ساڵی 387 ی زایینیدا قەشە ئەمبروس بە دەستی خۆی داشۆری کرد و لە پاشان گەڕایەوە بۆ جەزائر. ئۆگەستین لە ساڵی 391 ی زایینیدا بووە یاریدەدەری گەورەی قەشەکانی هیپۆ. پاش پێنج ساڵ ئەمبروس مرد و ئۆگەستین جێی گرتەوە، ئیتر هەر لە سەر ئەو کار و فەرمانەی مایەوە تا دوا ژیانی. هەرچەندە هیپۆ شارێکی بچووک بوو، بەڵام زرینگی و ڕۆشەنبیری و فرەزانی ئۆگەستین لای هەمووان دەنگی دابووەوە، تا وای لێهات بووە یەکێ لە پێشەوا باوەڕپێکراوەکانی کەنشتە. ئۆگەستین پیاوێکی بەژن لاواز بوو، بەڵام ئاوەزێکی بە پێز و زرینگی هەبوو. بە یارمەتی نووسەرێک توانی چەند ژمارەیەک لە پەڕاوی ئایینی دابنێت. ئەوەی کە ئێستا مابێت خۆی ئەدا لە نزیکەی 500 نامەی مووچیار و 200 نامیلکە. لەو پەڕاوانەی کە زۆر بایەخی پێ دەدا پەڕاوی، شاری خودا و پێلێنانەکان بوو. بەڵام ئەمەی دوایینیان کە لە ساڵانی چلەکانی ژیانیدا نووسییەوە بە بەچێژترین و بەپیتترین پەڕاوی دادەنرێت. زۆربەی ئەو پەیام و مووچیەرانەی ئۆگەستین بریتی بوون لە پووچاندن و ڕەخنە بۆ سەر ئایینی مانی و گشت تیپە دیانە فرەبەرەکان. هەروەها بەشێکیش بوون لە ڕوونکردنەوەی ڕێبازگا و بڕوای ئایینی ئۆگەستین خۆی. بیلاجیۆس کە تەرسایەکی ئینگلیزی بوو لە ساڵی 400 ی زایینیدا هاتە ڕۆما. لەوێ چەند ڕێبازێکی لاهوتی سەیری پێشکەش کرد. دەیوت کە مرۆڤ بێگوناهە، ئازادیشە لە هەڵبژاردنی کردەوەی چاک و خراپ. هەر بە ژیانی لە چاکە و فەڕ و کردەوەی خاس لەوانەیە سەرفرازی دەست کەوێت. بەڵام ئۆگەستین خاوەن دەسەڵات توانی بە نووسین و کۆڕگرتن بەرپەرچی ڕێبازەکانی بیلاجیۆس بداتەوە بەڕایی خۆنەناسی بۆ دەربکات. لەسەر وشەی بەڕایی پەراوێزێک هەیە. بەڕایی واتە فەتوا. کۆتایی پەڕاوێز. بێبەری کرد لە هەموو کاروبارێک و ئینجا لە ڕۆمایش شار بەدەری کرد. بە بیروڕای ئۆگەستین بێت هەموو کەس بە گوناهی ئادەمەوە گیرۆدەیە، بەڕێژەن و ئافەرینی خوایی نەبێت. لەسەر وشەی بەڕێژەن پەراوێزێک هەیە. ڕێژەن واتە بەرەکەت. کۆتایی پەراوێز. هیچ کەسێک بە کارە چاکە تایبەتییەکانی سەرفراز نابێت. پێشتریش ئەم بیروڕایانەی ئۆگەستین هەبوو بە پەرت و بڵاوی، بەڵام ئۆگەستین بە زرنگی و ئەو بیرانەی لە بڕوا و ڕێبازگەی دیانیدا چەسپاند. بیر و بڕواکانیشی سەبارەت بە با کارێکی زۆر مەزنی گێڕا بۆ سەر ئەو هەڵوێستانەی سەدەکانی ناوەڕاست. ئۆگەستین پاش ئەوەی باوەڕی خۆی گۆڕی و هاتە سەر ئایینی دیانی، خۆی لە باکاری تەکاندەوە. هەروەک لە نووسینەکانیدا دیارە و ئاشکرای دەکات و دەڵێت، هیچ شتێک وەک با و باتێکەڵی نییە کە هەروا بە ئاسانی بتوانرێت خۆمانی لێ دوور بخەینەوە. جا باتێکەڵی ڕەنگ بێت بۆ ئۆگەستین زۆر سەخت و زەحمەت بووبێ، بەڵام خەباتی بێوچانی و دانبەخۆداگرتن و دوورەپەرێزیی تایبەتی لە باتێکەڵی و بیروڕاکانی لە بارەیەوە زۆر بە وردی لە پەڕاوەکەیدا پێلێنانەکان ڕوون و شی دەکاتەوە. ئیمپراتۆریەتی ڕۆما لە ژیانی قەشە ئۆگەستیندا بەرەو ڕماندن و داکەوتن دەچوو. ئەو نووسینانەی هۆیەک بوون بۆ تێچوون و گواستنەوەی زۆر لەو فەلسەفە یۆنانیانە بۆ ئەوروپا لە سەدەکانی ناوەڕاستدا بە تایبەتی فەلسەفەی ئیفلاتۆنی نوێ و فەلسەفەی دسکارتس دیکارت کە دەڵێت لە یەکێ لە وتەکانیدا من بیر دەکەمەوە کەواتە من هەم. ئۆگەستین بە دوازانەی لاهوتی دیان دادەنرێ تا دوا سەدەکانی ناوەڕاست. نووسینەکانی زۆر کاریگەر بوون بە درێژایی سەدەکانی ناوەڕاست، هەروەها کاریگەر بوون بۆ سەر زۆر لە پیاوانی ئایینی بەناوبانگ وەک تۆماس ئاکۆنیاس و لۆثەر و کالڤن. ئۆگەستین ساڵی 403 ی زایینی لە شاری هیپۆ مرد، پاش ئەوەی ژیانێکی 76 ساڵەی بەسەر برد. لەو ساڵانەی مردنیدا خێڵە فندالییە بەربەرییەکان گەمارۆی شاری هیپۆیان دا و شارەکەیان سەرانسەر وێران کرد و سووتاند. بەڵام تەنها کاتدرائیی ئۆگەستین و نووسینەکانی لە سووتاندن ڕزگاریان بوو. ماکس پلانک، لاپەڕە 232، 1858 ی زایینی هەتا 1947 ی زایینی. لە کانوونی یەکەمی ساڵی 1900 ی زایینیدا فیزیاگەری ئەڵمانی ماکس پلانک بە گریمانە مەزنەکەی جیهانی زانستی هەژاند. وزەی ڕۆشنایی یان شەپۆلە وزەکانی ڕۆشنایی ڕەوتێکی ڕەواندنەوەی نییە بەڵکو پێکهاتووە لە لەرزەکان کە پێی دەوترێ کوانتەم واتە چەندە. ئەم گریمانەی کە نەدەگونجا لەگەڵ بیردۆزە کلاسیکییەکاندا، ڕۆشنایی و کارۆموگناتیسی، زەمینەیەکی بەپیتی لە گۆڕانکاریدا چەڵاند. لەسەر وشەی چەڵاند پەراوێزێک هەیە. چەڵاند واتە ئامادە کرد. کۆتایی پەراوێز. بۆ ئەو بیردۆزە فیزیکییانە و هەروەها بیرکردنەوەیەکی قووڵتریشی هێنایە کایەوە لە چەمکی سروشتی ماددە و تیشکدانەوەدا. پلانک ساڵی 1858 ی زایینی لە شاری کیڵی سەر بە ئەڵمانیادا لەدایک بووە، لە زانکۆکانی بەرلین و میونخدا خوێندوویەتی. لە تەمەنی 21 ساڵیدا دکتۆرانامەی فیزیکی لە زانکۆی میونخ وەرگرت. هەر لەو زانکۆیەدا بۆ ماوەیەک بە مامۆستایی مایەوە، پاشان بووە ئوستاد لە زانکۆی بەرلین. ئیتر هەر لەوێ تا ساڵی 1928 ی زایینی مایەوە و لە تەمەنی 76 ساڵیدا خانەنشین بوو. پلانک زۆر گرنگی ئەدا بە ڕشتەی تیشکدانەوەی تەنە ڕەشەکان. ئەو ناوەی سەپاند بەسەر ڕشە خەڵوزینەکاندا کە لە کاتێکدا گەرم دەکرێن تیشکدانەوەیان لێ دەردەپەڕێت. تەنی ڕەشی خەڵوزین بەو تەنە دەوترێت کە هیچ ڕۆشناییەک ناداتەوە، بەڵکو هەر ڕۆشناییەکی داکەوتوو لەسەری بێت هەڵیدەمژێت. فیزیاگەرە تاقیکارەکان هەستان بە پێوانێکی زۆر وردی ئەو تیشکە دەرپەڕیوانە کە لەم تەنە ڕەشانەوە دەردەپەڕێت. یەکەم هەنگاوی بەکار و گرنگی پلانک هاوکێشەیەکی جەبری داڕشت کە بە شێوەیەکی ڕێکوپێک پەسنی تیشکدانەوەی تەنە ڕەشەکان دەکات، بەڵام ئەو هاوکێشەیەی پلانک نەدەسازا لەگەڵ ئەو قانوونە فیزیکیانەی کە پەسەند کراو بوون لەو سەردەمەدا. پلانک زۆر چووە ژێرباری ئەم کێشەیەوە تا لە کۆتاییدا ڕێی بۆ بیردۆزەیەکی نوێ خۆشکرد بۆ چارەسەرکردنی ئەم هاوکێشەیە کە دەڵێت وزەی تیشکدانەوە تەنها بە چەند دانەیەکی تەواو و ورد دەردەپەڕێ کە لە چەند یەکەیەکی سەرەتایی پێکدێت. ئەمەی ناونا چەندە یان کوانتەم. ئەگەر بە بیردۆزەی پڵانک بێت ئەوە ئەنجامی بڕە ڕۆشنە لەسەر لەڕە ڕۆشنە یان ڕەنگی ڕادەوەستێت. هەروەها لەسەر ئەو بڕە فیزیکە ڕادەوەستێت کە پڵانک ناوی دەبات بە هێمای h کە ئێستا پێی دەوترێت جێگری پڵانک. هەرچەندە ئەم بیردۆزە بە پێچەوانەی ئەو بیردۆزە فیزیکیانە بوو کە دەزانران، بەڵام لەگەڵ ئەوەیشدا کە خستیە کار توانی کێشەی ئەو تەنە ڕەشانە یەکلا بکاتەوە. بیردۆزەکەی پلانک لەوەدا بوو کە بەرەو پووچانەوە و سڕانەوە بچێت، گەر چوست و کاری بێوچان و ناوداری خودی پلانک نەبوایە. جا زاناکان لە یەکەم جاردا بە ئەفسانەیەکی فیزیکییان دادەنا. بەڵام پاش چەند ساڵێک دەرکەوت کە چەندە بیردۆز چەند گرنگ و چۆن لە تیشکدانەوە و ڕۆشناییەکانیشیدا کاری پێدەکرێت، هەتا وەکو ئەنیشتاینیش لە ساڵی 1905 ی زاینیدا کاری پێدەکرد لە لێکۆڵینەوەی ئەنجامەکانی نیگارکێشانی کارەباییدا، هەروەها زانای مەزن بۆر لە ساڵی 1913 ی زاینیدا لە ڕوونکردنەوەی بیردۆزەکەیدا دەربارەی پێکهاتنی ئەتۆمدا کاری پێدەکرد. پلانک لە ساڵی 1918 ی زایینیدا کە خەڵاتی نۆبڵی وەرگرت، دڵنیا بوو لەوەی کە گریمانەکەی 100% تەواوە و کارێکی زۆر گرنگ دەگێڕێت لە بیردۆزە فیزیکییەکاندا. بەربەرەکانی پلانک و ناڕەزایی بۆ دەسەڵاتی نازی هۆیەک بوو بۆ ئەوەی ژیانی بکەوێتە مەترسییەوە. ساڵی 1945 ی زایینی کوڕەکەی لە سێدارە درا لەبەر ئەوەی کە دەستی هەبوو لە پیلانگێڕانێکدا دژی هیتلەر، بەڵام پلانک خۆی لە ساڵی 1947 ی زایینیدا مرد. پەرەپێدانی میکانیک واتە کوانتەم مەزنترین ڕووداوی فیزیکییە لە سەدەی بیستەمدا، هەتاکوو لە بیردۆزەکەی ئەنیشتاینیش گرنگترە. جۆن کالڤن، لاپەڕە 236، 1509 ی زایینی هەتا 1564 ی زایینی. زانای لاهوت و ڕەوشت زان جۆن کالڤن بە یەکێ لە پیاوە بەرزەکان دادەنرێ لە مێژووی ئەوروپادا. یاداشت و ڕازەکانی لە زۆر ڕشتە و بابەتی جیاوازدا شۆڕشێک بوون بۆ سەر ژیانی سەدان ملیۆن کەس بە درێژایی پتر لە 400 ساڵ. ئەو ڕەبەز و لێکۆڵینەوە بەپێزە جیاوازانەی لە زانستی لاهوت و فەرمانڕانی و ڕەوشتی خۆیی مەردوم و ڕەفتاری بەکاردا بووە کاریگەرێک بۆ سەر جیهان لە سەردەمێکدا. جۆن کالڤن ساڵی 1509 ی زایینی لە شاری نیۆنی فەڕەنسا لەدایک بووە. لە سەرەتای ژیانیدا پلەیەکی باشی لە خوێندندا تەواو کرد. پاش خوێندنی لە کۆلێژی پاریس چووە کۆلێژی ئۆرلیانس بۆ خوێندنی قانوون. ماوەیەک لە بۆرگاسدا قانوونی خوێند. لەو کاتەی کە مارتن لۆثەر 95 بێزارنامەکەی لە سەر دەروازەی کەنشتەی وۆتەمبێرگدا هەڵواسی، کالڤن لە تەمەنی هەشت ساڵیدا بوو. لە هەڕەتی لاویدا خۆی خستە ئامێزی ڕێبازگەی پرۆتستانتییەوە. جا بۆ ئەوەی تووشی ئازار و لێدان نەبێت ناچار بوو پاریس جێ بهێڵێت و لە شاری بالی سویسرا جێنشین ببێت. لەوێ ناسناوێکی بۆ خۆی دانا بۆ ئەوەی کەس نەیناسێتەوە. زۆر بە خەست و قووڵی کەوتە خوێندنی زانستی لاهوت، کە گەیشتە تەمەنی 27 ساڵی، ناوبانگترین پەڕاوی بڵاوکردەوە بە ناوی، دامەزراوەکانی ئایینی دیان. لەم پەڕاوەیدا ناوەڕۆکی بڕواکانی ڕێبازگەی پرۆتستانتی پەسەند دەکات کە بە شێوەیەکی ژیرانە و پەیڕەوانە نووسیویەتیەوە. ساڵی 1536 ی زایینی دیدەنی شاری جنێڤی سویسرای کرد. شارێک بوو پرۆتستانتی تیایدا لە گەشەکردن و بەهێزیدا بوو. تکایان لێکرد کە لە جنێڤدا بمێنێتەوە وەک ئوستاد و ڕابەرێک بۆ کۆمەڵگەی پرۆتستانتی. بەڵام ئەوەندەی نەبرد ناکۆکی کەوتە نێوان کالڤنی بیوریتانی و دانیشتوانی جنێڤەوە. لە ساڵی 1538 ی زایینیدا زۆری لێکرا کە شاری جنێڤ جێبهێڵێت، بەڵام لە ساڵی 1541 ی زایینیدا جارێکی تر تکایان لێکردەوە بۆ گەڕانەوە. ئەمجارەیان نەک هەر بە پێشەوایەکی ئایینی شارەکە ناسرا، بەڵکو بووە پێشەوایەکی سیاسی و خاوەن دەسەڵاتێکی تەواو تا دوا ژیانی. لە شاری جنێڤدا ئەنجومەنێکی 25 ئەندامی فەرمانڕانی شارەکەیان دەکرد بە ڕێگەی هەڵبژاردن و مافی دەنگدان. ئەم ئەنجومەنە بەرپرسیار بوو لە دەسەڵاتی سیاسی شارەکە. کالڤنیش وەنەبێت ئەندام بووبێت لەو ئەنجومەنەدا، چونکە لە هەر کاتێکدا بوایە دووچاری سزا دەبوو بە بڕیاری ئەنجومەن، هەروەکو چۆن لە ساڵی 1538 ی زایینیدا دووچاری بوو. هەرچەندە ئەمجارەشیان کە گەڕایەوە ئەندام نەبوو لەو ئەنجومەنەدا، بەڵام بە گەورە و دەسەڵاتدارێکی شارەکە ناوی دەبرا، بە تایبەتیش لە ساڵەکانی دوای 1555 ی زایینییەوە ئیتر بووە تاکە فەرمانڕانێکی ئۆتۆکراتی سەرانسەری شارەکە. جنێڤ لە ژێر دەسەڵاتی کالڤندا بووە گرنگترین مەڵبەندی پرۆتستاتی لە ئەوروپای ناوەڕاستدا. زۆریش هەوڵ و هانی ئەدا بۆ بڵاوکردنەوەی لە وڵاتەکانی تر بە تایبەتی لە فەڕەنسادا هەتاوەکو وای لێهات جنێڤیان ناو دەبرد بە ڕۆمای پرۆتستانت. کالڤن لە بڕوای ئایینیدا لێخۆشبوونی نەبوو، بە دەستێکی ئاسنین ئەوانەی سەرکوت دەکرد کە سەرپێچییان لە فەرمانی دەکرد، لەوانەیش میکائیل سێرفیتۆس، پزیشکێکی ئەسپانی و زانایەکی لاهوتی بوو کە هیچ باوەڕی بە سییەن نەبوو. لەسەر وشەی سییەن پەڕاوێزێک هەیە، سییەن واتە باوەڕ بە سێ کردگار. کۆتایی پەڕاوێز. جا هەر کە سیرفیتۆس هاتە جنێڤ دەستگیر کرا و تاوانی خوانەناسی درایە پاڵ و بە فەرمانی سووتاندن سزا درا، فەرمانەکەیش لە ساڵی 1553 ی زایینیدا جێبەجێ کرا. کالڤن ئافرەتێکی کردە هاوسەری و منداڵێکیشیان بوو، بەڵام دەست بەجێ مرد. ساڵی 1549 ی زایینی ژنەکەیشی مرد، خۆیشی لە ساڵی 1564 ی زایینیدا مرد. گرنگی کالڤن وەنەبێ لە چالاکی ڕاستەوخۆی سیاسیدا بێت، بەڵکو لە دامەزراندنی ئەو ڕێبازانە و گەشەپێدانی، ئنجا ئاشکراکردن و بڵاوکردنەوەی بە شێوازێکی ژیرانە. کالڤن زۆر توندڕەو بوو لە دەسەڵات و بایەخپێدانی بە سیپارەی پیرۆز، ئەمیش هەروەک مارتن لۆثەر لە ململانیدا بوو لەگەڵ دەسەڵاتی کەنشتەی کاثۆلیک لە ڕۆمادا. ولیەم مۆرتۆن، لاپەڕە 240. 1819 ی زایینی هەتا 1868 ی زایینی. زۆر لە خوێنەواران لەوانەیە ئەوەندە گوێیان نەدابێتە ناوی ویلیەم مۆرتۆن. بەڵام لەگەڵ ئەوەیشدا بایەتە بیخەینەوە یادمان کە مۆرتۆن چ مەردێکی کاریگەر بووە پتر لە زۆر ناودارانی تر، چونکە بە لێپرسراوی یەکەم دادەنرێ لە بەکارهێنانی دەرمانی سڕی یاخود تەزین، واتە بەنج لە کاری نەشداریدا. کەم داهێنان، برەو و ناوبانگی هەبووە ئەوەندەی داهێنانی بەنج بەکارهێنان لە نەشدارکاریدا. ئەم داهێنانە گۆڕانێکی تەواوی پەیدا کرد لە باری ژیانی مرۆڤدا. جاران کارێکی زۆر ستەم و سامناک بوو بۆ زامدارێک کە بە بێداری و هۆشیارییەوە ناچار بێت بەرگەی ئەو ئازار و ئێشە بگرێت کاتێک کە نەژدار بە هەڕەیەکەوە دەهات و دەنیشتە سەر بڕینەوەی ئەندامێک لە ئەندامەکانی لەشی. لەسەر وشەی هەڕەیەکەوە پەراوێزێک هەیە. هەڕە واتە مشار. کۆتایی پەراوێز. بێگومان هەر توانایەک گەر بێتە کایەوە و بخرێتە گەڕ بۆ دانانی سنوورێک بۆ ئەم ئێش و ئازارە، ئەوا دەبێت مەزنترین شاباش و خۆشنوودی بێت کە بە دیاری پێشکەش بکرێت بۆ خزمەتگوزاری مرۆڤ و مرۆڤایەتی. مۆرتۆن ساڵی 1819 ی زەینی لە شاڵتون ماساشوست لە دایک بووە، لە تەمەنی لاویدا خۆی گەیاندە زانکۆی بلتیمۆر بۆ خوێندنی پزیشکی دان. لە ساڵی 1842 ی زەینیدا دەستی کردە پیشەی پزیشکی ددان. پاشان بە دووقۆڵی لە تەک پزیشکێکی تردا بە ناوی هاوراس وێڵز کەوتنە کار. ئەمیش هەر وەک مۆرتۆن خولیای لە بەنجکاریدا هەبوو، زۆر بایەخی پێ ئەدا. وێڵز لە سەرەتادا ئۆکسیدی نایترۆجینی بەکاردەهێنا کە زانراوە بە گازی پێکەنەر بۆ بەنجکاری، بەڵام مۆرتۆن دەیویست ماددەیەکی بەکارتر لە ئۆکسیدی نایترۆجین بدۆزێتەوە، ئەو ماددەی کە هاوکارەکەی بەکاری دەهێنا بۆ سڕکردنی دانی نەخۆشەکانی. مۆرتۆن هەوڵی بەکارهێنانی ئیثەری ئەدا. پێشەکی لەسەر سەگەکەیدا تاقیکردەوە ئینجا بەسەر خۆیدا. پاشان تاقی کردەوە بەسەر دانکێشانی کاکیلەی یەکێک لە نەخۆشەکانی. سەرنجی دا لەوەی کە نەخۆشەکە هیچ هەست بە ئازار ناکات. ئیتر ئا بەم چەشنە مۆرتۆن ئەو شۆڕشە سەرکەوتووەی بە چاوی خۆی بینی. هەرچەندە نەشتەرکارییەکە سەرکەوتوانە بە ئەنجام درا، بەڵام سەرنجی ڕۆژنامەکانی ڕانەکێشا تاوەکو ئەو هەواڵە گرنگە بڵاوبکەنەوە. ئەم کارە مەزنە پێویستی بە پڕوپاگەندەیەکی گەورەتر بوو. بۆ ئەو مەبەستە مۆرتۆن لەگەڵ یەکێ لە پزیشکە بەناوبانگەکاندا ڕێککەوت کە ناوی دکتۆر وارن بوو، سەرنەشداری بیمارستانی بۆستن بوو. ئەو ڕێککەوتنەی تەنها بۆ ئەوە بوو کە لە نەشتەرکاریدا ئیثەر بەکاربهێنێت تاکو ببێتە پڕوپاگەندەیەک بۆ ئەم داهێنانە نوێیە. بێگومان کارەکەی دکتۆر وارن سەرکەوتنێکی باشی بەدەستهێنا. دیسان لە نەشتەرکارییەکی تردا ئیثەری بەکارهێنا بۆ لابردنی لووێک لە گەردنی یەکێک لە نەخۆشەکانی. ئا بەم کارە مۆرتۆن بەهۆی کاریگەری ئیثەرەوە ناوبانگی دەرکرد. هەر لە ڕۆژی دواییندا داهێننامەی پێ بەخشرا. بەڵام ناحەزانی بۆ پەیدا بوو، بوونە کۆسپ لە ڕێیدا. هەرچەندە مۆرتۆن بڕوای وابوو کە بەهۆی ئەم دۆزینەوەیەوە سامانێکی زۆری دەست دەکەوێت، بەڵام هاتوچۆی دادگا و پارەدان بە پڕوپاگەندەی دۆزینەوەکەی زۆر کەوت لەسەری. سەرەڕای ئەوەیش پزیشکەکانی تر بە ڕادەیەکی زۆر بێ منەتانە ئیثەریان بەکاردەهێنا لە کاری نەشدارییاندا. دڵنیایش بوون لەوەی کە ئیتر لەوەدا نەماوە مۆرتۆن بتوانێت مافی ئەو بەکارهێنانەیان لێ بسەنێتەوە. هەرچەندەیش تەواو دەیانزانی کە مۆرتۆن بە دۆزەری یەکەم دادەنرێت لە بەنجکاریدا. ئاوەها مۆرتۆنی بەدبەخت هەروەک چەندین ناودارانی تر بە زەبوونی و نائومێدی لە تەمەنی 49 ساڵیدا ساڵی 1868 ی زاینی لە شاری نیویۆرکدا گیانی بەخاک سپارد. ویلیام هارڤی، لاپەڕە 243. 1578 ی زەینی هەتا 1657 ی زەینی. پزیشکی ئینگلیزی بەناوبانگ ولیەم هارڤی دۆزەری سوڕی خوێن و فەرمانی دڵ ساڵی 1578 ی زەینی لە شاری فۆلکستۆنی ئینگلترا لەدایک بووە. ناوبانگترین نووسراوی لە ساڵی 1628 ی زەینیدا بڵاوکردەوە بە ناوی وتارێکی توێکاری دەربارەی بزوتنەوەی دڵ و خوێن لە گیانەوەراندا. کە بەڕاستی مافی ئەوەی درایە بە مەزنترین نووسراو دابنرێ لە مێژووی فسیۆلۆجیدا، هەروەها ببێتە سەرەتایەک بۆ زانینی فسیۆلۆجیای نوێ. گرنگی ئەم نووسراوەی وەنەبێت لە کارپێکردنە ڕاستەوخۆیەکاندا تەنها هەر خۆی بنوێنێت، بەڵکو لەو چەشنە سەرڕشت و تێگەیشتنەی کە پێشکەشی دەکرد و ڕوونی دەکردەوە لە چۆنیەتی فەرمانی لەشی مرۆڤ. بەش بە حاڵی خۆمان ئا لەم ڕۆژانەماندا دەزانین کە خوێن بە لەشماندا دەسوڕێتەوە، بە جۆرێک کە ئەمە هیچ بەڵگەی ناوێ. ئەم بیردۆزەی هارڤی بە تەواوی ئاشکرایە، بەڵام ئەوەی کە ئێستا ئاشکرایە، جاران لای زیندەناسە کۆنەکان زۆر نەزانراو بوو. جا هەندێ لەو زانایانە چەند تێڕوانین و پێشنیارێکی هەڵەیان دەخستە ڕوو وەک، خۆراک دەگۆڕێت بۆ خوێن لە دڵدا. دڵ وا لە خوێن دەکات کە هەمیشە گەرم بێت. خوێنبەرەکان پڕن لە هەوا. دڵ ئەو ماددە نیانەبژێوە دروست دەکات واتە خوێن. خوێن لە خوێنبەرەکان و خوێنهێنەرەکاندا دەکەوێتە کێشە و خێزانەوە. هەندێ جار بەرەو دڵ و هەندێ جاریش دوور لە دڵ. لەسەر وشەی کێشە و خێزانەوە پەراوێزێک هەیە. کێشە و خێزان واتە مەد و جەزر، کۆتایی پەراوێز. گالینۆس کە پزیشکێکی ناسراو و هاوچەرخی هارڤی بوو، پەی بەو کردارە نەبرد، واتە سووڕی خوێن، هەتاوەکو ئەڕستۆیش هیچ بابەتێکی لەم بارەیەوە لە یاداشتەکانیدا نەنووسیوە. پاش بڵاوکردنەوەی پەڕاوەکەی هارڤیش زۆر لە پزیشکان ئەو کردارەیان پێ سەیر بوو. ڕاڕا بوون لەوەی کە خوێن لە دڵەوە بە هێزێکی فشاری چەسپاوی نەگۆڕ بە لەشدا بە ڕژێمێکی داخراو بە هۆی دەزوولە خوێنینەکانەوە دەسوڕێتەوە. نزیکەی حەوت ساڵی بردە سەر بە تاقیکردنەوە پێش ئەوەی بگاتە بیردۆزەی سوڕی خوێن. تیایدا دەڵێت، خوێنبەرەکان خوێن دوور دەخەنەوە لە دڵ. ئەو سەردەمەیش میکرسکۆپ نەبوو تاکوو بوونی دەزوولە خوێنینەکان نیشان بدات، بەڵام هارڤی لەگەڵ ئەو کەم و کوڕییەشدا سوور بوو لەسەر بوونی دەزوولە خوێنینەکان. دڵنیا بوو لەوەی کە بریتین لە دەزوولەی زۆر ورد خوێن لە خوێنبەرە هەرە موویینەکانەوە دەگوێزێتەوە بۆ خوێنهێنەرەکان. ئەم تێڕوانینەی زۆر بە سەرکەوتووانە بە ئەنجام دا. پاش مردنی هارڤی بە چەند ساڵێک زانای ئیتالی مالڤیکس ئەو ڕاستیەی ساغ کردەوە و توانی دەزوولە خوێنینەکان بدۆزێتەوە. هەروەها هارڤی فەرمانی دڵی یەکاڵا کردەوە کە بریتیە لە هەڵێنجانی خوێن. بۆ ئەم مەبەستە زۆر نموونەی بە تاقیکردنەوە و مشتومڕێکی زۆر ورد و سەخت هێنایەوە بۆ پتەوکردنی سەرنج و تێڕوانینەکانی، بەڵام لە ژیاندا بوو کە زانایانی هاوچەرخی بە تەواوی بیردۆزەکەیان پەسەند کرد. هارڤی پەڕاوێکی تری دانا لە ساڵی 1651 ی زایینیدا لەبارەی پێزەناسییەوە. ئەم پەڕاوە بە سەرەتایەکی نوێ دادەنرێ لە پێزەناسیدا. هارڤی لەم ڕووەوە خۆی بە شاگردی ئوستادی یەکەم ئەڕستۆ دادەنا. جاران هارڤی بڕوای بە بیردۆزەی ئافراندن واتە ڕێساندن نەبوو کە دەڵێت گشت ئەندامانی پێزە هەر لە بنەڕەتدا هەیە. بەرە بەرە پێ دەگات و دوا شێوەی خۆی وەردەگرێت و گۆڕانی بەسەردا دێت. هارڤی ژیانێکی درێژ و خۆشگوزەرانی بردە سەر، کردیانە سەرۆکی کۆلێژی پزیشکی لە لەندەن، بەڵام پەسەندی نەکرد. لەو نەخۆشانەی کە هەیبوو، دوو پاشای ئینگلترا بوو، جەیمسی یەکەم و شارلی یەکەم. فەیلەسوفی مەزنیش فرانسیس باکۆن یەکێک بوو لەو نەخۆشانەی. ژنێکی هێنا، بەڵام بە وەچاخکوێری لە تەمەنی 79 ساڵیدا لە شاری لەندەن دوا سەری ژیانی نایەوە. ئەنتوان هێنری بیکۆرێل، لاپەڕە 274، 1852 زەینی هەتا 1908 زەینی. ئەنتوان هێنری بیکۆرێل دۆزەری تیشکی ئەتۆمی، ساڵی 1852 زەینی لە شاری پاریسی فەڕەنسا لەدایکبووە. پلەیەکی باڵای بەدەستهێنا لە خوێندەواریدا. لە ساڵی 1888 ی زایینیدا دکتۆرانامەی لە زانستەکاندا وەرگرت. لە ساڵی 1892 ی زایینیدا بووە ئوستادی فیزیکی کارپێکردن لە مۆزەخانەی مێژووی سروشتی لە پاریس. جا ئەوەی کە سەیرە بیخەینە یادمان ئەوەیە کە باوک و باپیریشی هەر فیزیاگەر بوون لە هەمان مۆزەخانەدا. لە ساڵی 1895 ی زایینیدا بووە ئوستادی فیزیک لە خوێندنگای پۆلی تەکنیک لە پاریس. ساڵی 1896 ی زایینی لەو خوێندنگایە هەستا بە چەند تاقیکارییەکی بێ وچان تا گەیشتە ئەو دۆزینەوە مەزنەی کە ناوبانگی پێ دەرکرد. بەر لەو ساڵەیش ویلیەم ڕۆنتگن تیشکی ئێکسی دۆزیەوە و هێنایە بەرهەم بە هۆی لوولە تیشکە کاثۆدەکانەوە کە جیهانی زانستی پێ هەژاند. بیکۆرێل لەمەوە کەوتە مشتومڕ لەگەڵ خۆیدا و دەیگوت، ئاخۆ بکرێ ئەو تیشکانە بە بەرهەم بهێنرێت گەر لە چاوگێکی ترەوە بدرێنە بەر تیشک؟ لە ئەزموونگاکەیدا هەندێک کریستالی سۆلفاتی یۆرانیۆمی پۆتاسیۆمی هەبوو. پێشەکی دەیزانی کە ئەم ئاوێتەیە درەوشانەوەیەکی فسفۆرینی هەیە. هەستا بە چەند تاقیکردنەوەیەک. یەکەم جار پەڕەیەکی ڕەشی ئەستووری هێنا و بە کارتێکی فۆتۆگرافییەوەی پێچا و دایپۆشی بە شێوەیەکی وەها کە هیچ ڕۆشناییەکی نەگاتێ. پاشان کریستالە فسفۆرینەکەی هێنا و خستیە سەر کارتەکە و ئینجا دایە بەر تیشکی خۆر. پاش گرتنەوەی فلیمەکە سەیری کرد نیگاری کریستالەکان دەرچووە. بێکۆرێل وای دەزانی کە لە پێشدا ئەم تاقیکردنەوەی تەواوە و چاوگێکی نوێی پەیدا کردووە بۆ بەرهەمهێنانی تیشکە ئێکسەکان. بەڵام لە دواییدا بە ڕێکەوت بۆی دەرکەوت کە ئاوێتەی یۆرانیۆمە ئەو تیشکە سمێنەرانە ئەداتەوە بێ ئەوەی بدرێتە بەر تیشکی خۆریش. بێگومان ئەم دیاردەی لە ڕۆژێکی هەور و تاریکدا بۆ دەرکەوت، هەستا جارێکی تر کریستالەکانی هێنا و هەمان ڕێگەی دووپات کردەوە لەسەر کارتە فۆتۆگرافیەکە بێ ئەوەی بیداتە بەر تیشکی خۆر. پاش چەند ڕۆژێک گەڕایەوە سەری و فلیمەکەی شتەوە، ئەمجارە لە دەرچوونی نیگاری کریستالەکان لەسەر کارتەکەدا زۆر هاژ و سەرسام بوو. بیکۆرێل لەم لێکۆڵینەوەیەدا بۆی دەرکەوت کە ئەو درەوشە فسفۆرینەی لە تاقیکردنەوەی یەکەمجاریدا بە ئەنجامی دابوو هیچ بەو نیازەی ناگەیەنێ. ئیتر دوای ئەوە خۆی تەرخان کرد بۆ ڕەباز و لێکۆڵینەوەی ئەو دیاردە نوێیە کە بە ڕێکەوت دۆزیبیەوە. هەر دەست بەجێش بۆی دەرکەوت لەو تاقیکردنەوەیەدا کە ئەو تیشکانەی یۆرانیۆم ئەیداتەوە بریتین لە تیشکە ئێکسەکان. هەرچەندە ئەم تیشکانەیان بۆ دەمێک ناونابوو تیشکی بێکۆرێل، بەڵام ئەم تیشکدانەوەیە سروشتێکی تایبەتە بە توخمی یۆرانیۆم. ئەم تیشکدانەوەیەش پەیدا دەبێ بێ ئەوەی هیچ کارلیکێکی کیمیایی ڕووبدات. بێکۆرێل لەمەوە بۆی دەرەنجام بوو کە تیشکدانەوەی ئەتۆمی وە نەبێت بە کارلێکی کیمیایی پەیدا بێت، بەڵکو یەکێکە لەو ڕەوشتە سروشتیانەی کە تایبەتە بە گەردیلەکانی توخمی یۆرانیۆمەوە. بێکۆرێل لە ساڵی 1896 ی زایینیدا حەوت زانستنامەی بڵاوکردەوە دەربارەی ئەو دیاردەیەی کە دۆزیبویەوە. لەو زانایانەی کە زۆر گرنگی ئەدا بە نوسراوەکەی خاتوو ماری کۆری بوو. ئەمیش بۆی دەرکەوت کە توخمی ثۆریۆم هەمان ڕەوشتی تشکدانەوەی هەیە. دواییش بە خۆی و مێردەکەی پیر کۆری دوو توخمی تریان دۆزیەوە، پۆلۆنیۆم و ڕادیۆم. ئەمانەیش هەمان ڕەوشتی تشکدانەوەیان هەیە. ئەم دوو زانایە، مەدام کۆری و مێردەکەی، یەکەم کەسێک بوون کە زاراوەی تیشکدەریان بەکارهێنا بۆ پەسنی ئەم دیاردەیە. ئیتر لەوە بەدوا زۆر لە زانایان هاتنە پێشەوە و بیری خۆیان خستە کار لەم بوارەدا. کەوتنە شیکردنەوەی تیشکی بێکۆرێل، بۆیان دەرکەوت کە لە سێ چوار تیشکی جیا پێکهاتووە، تیشکی ئەلفا، تیشکی بێتا، تیشکی گاما. بێکۆرێل ساڵی 1903 ی زایینی خەڵاتی نۆبڵی لە فیزیکدا پێبەخشرا، هەروەها خاتوو ماری و پیر کۆریش. بێکۆرێل ساڵی 1908 ی زایینی لە شاری کرۆیزیکی فەڕەنسا کۆچی دوایی کرد. تیشکدانەوەی ئەتۆمی ڕشتەیەکی زۆر گرنگە و لە چەندین بواردا بایەخی پێدەدرێ، وەک فرەکارپێکردنی لە چارەسەرکردنی نەخۆشی بەتایبەتی نەخۆشی کانسەر. هەروەها سوودی گرنگی لە زانستگەرییەکاندا یارمەتیمان ئەدا بۆ گەیشتن بەو زانیارییانەی دەربارەی پێکهاتنی گەردیلە تیشکنماکان بەکاردەهێنرێن لە زانستگەرییە زیندە کیمیکەکاندا، هەروەها بەکاردەهێنرێن لە زانینی تەمەن و چۆنیەتی دروستبوونی تاوێرە بەردەکان و چینەکانی زەوی لە چاخە جیاوازەکانی جیۆلۆجیدا. گریگۆری مندڵ، لاپەڕە 251. 1822 ی زەینی هەتا 1884 ی زەینی. گریگۆری مندڵ لەم ڕۆژانەدا کە ناسراوە بەو پیاوە مەزنەی قانوونە بنەڕەتییەکانی زگماکزانی دۆزیەوە، ژیانی بە تەرسایی بردووەتە سەر. ئەو زانستگەرییانەی کە بە ئەنجامی هێنا لەو ڕشتەیەدا زۆر گرینگ بوو، کەچی ئەوەندەیش بایەخیان نەبوو لە کۆڕی زانستاندا، چونکە سەریان لەو بنەڕەتییانە دەرنەدەکرد. مەندڵ ساڵی 1822 ی زایینی لەدایک بووە لە شاری هایزندۆرف کە ئەو دەمە سەر بە ئیمپراتۆریەتی نەمسا بوو. لە ساڵی 1843 ی زایینیدا خۆی گەیاندە دێرێکی نەمسایی لە شاری برۆن. لە ساڵی 1847 ی زایینیدا ناوی تەرسایی پێدا بڕا. لە ساڵی 1850 ی زایینیدا چووە تاقیکردنەوە بۆ ئەوەی ببێتە مامۆستا بەڵام تیایدا شکستی هێنا لەبەر ئەوەی کە پلەی نزمی وەرگرتبوو لە دوو ڕشتەی، بایۆلۆجیا و جیۆلۆجیادا. لەگەڵ ئەوەیشدا لێپرسراوی دێرەکە ناردیە زانکۆی ڤیەننا و وانەکانی بیرکاری و زانستەکانی پێ خوێند. بەمەیشەوە هەر نەیتوانی بڕوانامەی مامۆستایەتی دەستکەوێت. هەرچۆنێک بێ لە ساڵانی 1854 ی زایینیدا هەتا 1868 ی زایینیدا دانرا بە جێگری مامۆستای زانستە سروشتیەکان لە خوێندنگای بڕۆنی نوێ. سەرەتای کارەکانی لە ساڵی 1856 ی زایینیەوە دەستی پێکرد. لە پێشدا دەستی کرد بە چەند تاقیکاریەکی گرنگ لە ڕوەک پەروەردەکردندا. لە ساڵی 1865 ی زایینیدا قانوونە ناوبانگەکانی زگماکی بە ئەنجام هێنا و بە نامەیەک پێشکەشی کۆمەڵەی مێژووی سروشتی کرد لە بڕۆن. لە ساڵی 1866 ی زایینیدا کارنامەکانی لە گۆڤاری کۆمەڵەکەدا بڵاوکردەوە. هەرچەندە ئەم گۆڤارە ئەوەندە برەوی نەبوو، بەڵام دەگەیشتە زۆربەی نامەخانە گشتییەکان. مندڵ هەر کۆڵی نەدا، ڕۆنووسێکی لە کارنامەکانی نارد بۆ زانای زگماکزانی بەناوبانگ کارل نیگلی. هەرچەندە ئەمیش ئەنجامەکانی ڕەچاو کرد، بەڵام سەری لێ دەرنەدەکرد و نەیدەتوانی گرنگی ئەو دۆزینەوە مەزنەی مەندڵ بسەنگێنێت. کارنامەکانی لە نێو کۆمەڵگەی زانستیشدا پشتگوێ خرا، ئیتر هەروا بۆ نزیکەی 30 ساڵ بە بێ بایەخ مایەوە. لە ساڵی 1868 ی زایینیدا بە سەرۆکی دێری تەرسایی دامەزرا. ئیتر لەو کاتەوە لەبەر کار و ئەرکە ئایینییەکانی دەرفەتی ئەوەی نەبوو، خۆیشی نەدەپەرژایە سەر ئەوەی کە ئاوڕێک بداتەوە لە تاقیکردنەوە زانستەکانی. لە پاش ساڵی 1900 ی زایینیدا سێ زانا لە یەک کاتدا دەرکەوتن و ئەوانەیان دۆزییەوە کە پێشتر مەندڵ خستبوویە ڕوو. بەڵام کاتێک کارنامەکانی مەندڵیان خوێندەوە، دانیان بەوە دانا کە ئافەرین و فرایستەی ئەو کارە مەزنە دەگەڕێتەوە بۆ بلیمەتی مەندڵ و هەر ئەویش بە خاوەنی ئەو دۆزینەوەیە دادەنرێ. ڕاستییەکانی بیردۆزەی مەندڵ دەربارەی زگماکزانی لەوەدا دەردەکەوێ کە گشت زیندەوەرێک یەکە سەرەکییەکانی تێدایە پێی دەوترێ جینەکان. بە هۆی ئەم جینانەوە ڕەوشتە زگماکییەکان لە نێر و مێوە دەگوێزرێتەوە بۆ نەوە. ئەو ڕووەکانەی کە مەندڵ لێی دەکۆڵینەوە هەر یەکێک لە پەسنە تایبەتییەکانی وەک ڕەنگی تۆو و شێوەی گەڵا بوو. دوان لەم جینانە دەبنە هۆی پەیدابوونیان. هەر جینێک لە نێر و هەر جینێک لە مێ دەبنە هۆی پەیدابوونی دیاردەیەک. مەندڵ سەیری کرد گەر ئەم دوو جینە یەک ڕوخسار نەبن ئەوە یەکێکیان بەسەر ئەوی تریاندا زاڵ دەبێت و دەردەکەوێت. مەندڵ پەی بەوە برد کە هەر خانەیەکی زەهایی، ئیتر چ تۆی نێر بێت یان گەرای مێینە بێت، وەک لە مرۆڤدا، تەنها یەک جینی تیادا دەبێ کە بە ڕێکەوت دەگوێزرێتەوە لە پێشینانەوە بۆ پاشینان. بە هەرچۆن بێت قانوونەکانی مەندڵ بە چەند ڕاستکردنەوەیەکی کەم، بوونە دەروازەیەک بۆ زانستی زگماکزانیی نوێ. ژۆزێف لستەر، لاپەڕە 254. 1827 ی زایینی هەتا 1912 ی زایینی. ژۆزێف لستەر ئەو پزیشکە مەزنە بوو کە لە سەرەتادا گیراوە پاکژەرەکانی بەکارهێنا لە نەژداریدا. ساڵی 1827 ی زایینی لە شاری ئایتۆنی ئینگلترا لەدایک بووە. لە ساڵی 1852 ی زایینیدا بڕوانامەی پزیشکی لە زانکۆی لەندەن وەرگرت. لە ماوەی خوێندنیدا بە زانکارێکی زۆر زرنگ ناوی دەرکردبوو. لە ساڵی 1861 ی زایینیدا بووە نەژدارکار لە بیمارخانەی شاهانەی گلاسگۆ بۆ ماوەی حەوت ساڵ. هەر لەو ماوەیەیدا ئەو ڕێگەی دەربارەی خاوێن ڕاگرتنی برین دۆزیەوە و خستیە ڕوو. لستەر کە لێپرسراوی قاوشێک بوو لە پەخشی نەژداری ئەو بیمارخانەیەدا، بۆی دەرکەوت ژمارەی مردن لە نەژدارگەریدا زۆر دەبێت. جا لە ئاکامی ئەو کارەدا نەخۆشەکان زۆربەیان دووچاری زامێکی سامناک دەبن وەک گەنگەرین کە لە ناویاندا زۆر ڕووی ئەدا. لستەر هەر هەوڵ و تێکۆشانی ئەوەی بوو کە قاوشەکەی بە شێوەیەکی گشتی خاوێن بهێڵێتەوە. بەڵام خۆ ئەمەی بەس نەبوو بۆ ئەوەی ڕێژەی زۆربوونی مردن کەم کاتەوە. هەندێک پزیشکی بیمارخانەکە لە بیانووی ئەوەدا بوون کە گوایە ئەو بۆخە و هەڵمەی دەردەچێ لەو ماددە زیانبەخشانە دەبنە هۆی زۆربوونی مردن، بەڵام لیستەر بەم بیانوانە هەر دانەکەوت. لە دواییدا ساڵی 1865 ی زایینی نامەیەکی زانستی لویس پاستۆری خوێندەوە کە لە کاتی خۆیدا نووسیبووی. ئەم نامەیە دەروویەکی ڕۆشنی بۆ لیستەر کردەوە و بەو میکرۆبانەی ناساند کە دەبنە هۆی نەخۆشی. لستەر لەمەوە بۆی دەرکەوت کە هەر میکرۆبە دەبێتە هۆی تووشبوونی نەخۆشی و تەنینەوەی لە پاش نەژدارگەری. باشترین ڕێگەیش بۆ ئەو میکرۆبانە ئەوەیە کە بکوژرێن پێش ئەوەی بگەنە سەر ئەو زامە دامرکاوانە. بۆ ئەم مەبەستە بایەخی دایە بەکارهێنانی ترشی کاربۆلیک واتە فینۆل بۆ کوشتنی ئەو میکرۆبانە، ئینجا هەستا بە جێبەجێکردنی هەندێ خاوێنکاری. وە نەبێ هەر تەنها دەستی بە دڵنیاییەوە خاوێن دەکردەوە، بەڵکو زۆر سووریش بوو لەسەر خاوێنکردنەوەی ئەو ئامراز و کەرەستانەی کە بەکار دەهێنران و دادەنران بۆ ساڕێژکردنی زامەکە. سەرەڕای ئەمانەیش کە دەیکرد، ژووری نەژدارگەرییەکەی هەر بە ترشی کاربۆلیک دەپژاند. لە ئاکامی ئەم کارانەیدا بۆی دەرەنجام بوو کە ژمارەی مردووان بە ڕادەیەکی درامی کەم بۆتەوە. سەرنجی دایە ڕادەی مەرگەوەری لە قاوشی پیاواندا ساڵانی 1861 ی زایینی هەتا 1865 ی زایینی گەیشتبووە 45%. بەڵام بەر لە ساڵی 1869 ی زایینی بە ڕێگەکەی لستەر لە خاوێنکاریدا کەم بۆتەوە و گەیشتۆتە نزیکەی 15%. لیستەر لە ساڵی 1867 ی زایینیدا یەکەم پەڕەی بڵاوکردەوە دەربارەی زامخاوێنی، بەڵام ئەوەندە بە زوویی لە نێو پزیشکان و بیمارخانەکاندا پەسەند نەکرا. پاش دەمێک داوای لێکرا ببێتە ئوستادی زامە ئەکلینیکیەکان لە زانکۆی ئەدەنبرا. لەو حەوت ساڵەی زانکۆدا توانی بیرەکانی تەواو بخاتە ڕوو و ناوی پێ دەربکات. لە ساڵی 1875 ی زاینیدا دیدەنێکی ئەڵمانی کرد. لەوێ چەند کۆڕێکی دەربارەی بیرەکان و شێوازەکانی لەم بوارەدا سازکرد. پاشان چوو بۆ وڵاتە یەکگرتووەکان هەر بۆ ئەو مەبەستەی. بەڵام هێشتا زۆربەی پزیشکەکان ئەوەندە بایەخیان بە بیروڕاکانی نەئەدا. لە ساڵی 1877 ی زایینیدا داوای لێکرا ببێ بە ئوستادی نەژداری ئەکلینیکی لە کۆلێژی شاهانەی لەندەن. بۆ ماوەی پانزە ساڵ لەوێ مایەوە، لەو ماوەیەیدا بەرە بەرە ئەو بیرانەی دەربارەی زامخاوێنی زۆر گرنگی پێ ئەدرا لە نێو پزیشکەکانی لەندەندا، هەر بە یەجگاریش کاری پێ دەکرا. جا لە پاداشتی ئەو کارە مەزن و کاریگەرانەیدا گەلێ نەوازش و شاباش کرا و زۆر ڕێزی لێ گیرا. بۆ ماوەی پێنج ساڵیش دانرا بە سەرۆکی جڤاتی شاهانە و بە پزیشکی تایبەتی خاتوو ڤیکتۆریا. ئەو زانا مەزنە بە وچاخکوێری بۆ ماوەی 80 ساڵ ژیا. لە ساڵی 1912 ی زایینیدا لە شاری والمدی ئینگلترا کۆچی دوایی کرد. ئەم نوێکارییە گرنگانەی کە دکتۆر لەستەر دەستی دایە و بە ئەنجامێکی سەرکەوتوانەی برد بە شۆڕشێک دادەنرێ لە جیهانی نەشتەرگەریدا و بووە هۆی ڕزگارکردنی ملیۆنان کەس لە مردن. سەرەڕای ئەوەیش کە سامی ئەو پزیشکانەی شکاند کە جاران نەیاندەتوانی نەشداری بکەن لە ترسی تەنینەوەی زامەکە و بڵاوبوونەوەی بۆ ئەم و ئەو. نیکۆلاس ئۆگەست ئۆتۆ، لاپەڕە 258. 1832 ی زەینی هەتا 1891 ی زەینی. نیکۆلاس ئۆگەست ئۆتۆی مەزن ئەو داهێنەرە ئەڵمانییە بوو کە بۆ یەکەمین جار مەکینەی ناوەتەقێن بە چوار دەسک نەخشاند و دروست کرد. لەسەر وشەی ناوەتەقێن پەراوێزێک هەیە. ناوەتەقێن واتە Internal Explosion Engine. کۆتایی پەراوێز. ئەم داهێنراوەی بە یەکەمین نموونەیەکی دروستکراو دادەنرێ بۆ سەدان ملیۆن لەو ئامێرانەی کە لەو سەردەمەوە دروستکراون تا ئێستا. مەکینەی ناوەتەقێن داهێنراوێکی زۆر بەسوودە، لەو سوودانەی بەکاردەهێنرێ بۆ هێزپێدان و جوڵە بە ئۆتۆمبێل و بەلەمە ئامێرییەکان و مۆتۆرسایکلەکان. چەندین کاری پێدەکرێ لە پیشەسازییەکاندا. کەرەستەیەکی پێویست و بژێوە لە فڕۆکەسازیدا، بەڵام کارپێکردنی لە جوڵاندنی ئۆتۆمبێلدا لە هەموویان زیاتر باوە. پێش ئۆتۆ زۆر هەوڵ و تەقەلا دەدرا بۆ دروستکردنی ئۆتۆمبێل، بەڵام هیچ داهێنەرێک نەیتوانی بگاتە ئەوەی جۆرێکی گەوار لەو مۆتۆرانە دروست بکات کە سەنگی سووک بێت و توانایەکی زۆری هەبێت. لەوانەیشە ئەو داهێنەرانە توانیبێتیان چەند جۆرێکی بەهێز و باشتر دروست بکەن، بەڵام سەدان ملیۆن لەو ئۆتۆمبێلانەی کە لەم سەدەی ئێستا دروست دەکرێن، لە سەتا نەوەتونۆیان مەکینەی ناوتەقێنی چواردەسکییان بۆ بەکاردەهێنرێت. مەکینەی مازوتیش کە شێوەیەکە لە شێوەکانی مۆتۆری تەقێنەر بەکاردەهێنرێ بۆ ئۆتۆمبێلی بار و پاس و پاپۆڕەکان. ئەم مۆتۆرانە بە شێوەیەکی سەرەکی لە مۆتۆرەکانی ئۆتۆ دەچن، واتە چوار دەسکیان بۆ بەکاردەهێنرێ، بەڵام سووتەمەنییەکەی دەچێتە قۆناخێکی جیاوازەوە. زۆربەی ئەو داهێنراوە زانستانە بێجگە لە چاکسازی و تەقەمەنی بۆ سوود و خزمەتگوزاری مرۆڤ هاتوونەتە کایەوە. زۆر بە دەگمەن بۆ نموونە هەڵدەکەوێ یەکێک هەستێت پێشنیاری سەرزەنشتی مرۆڤ بکات لە بەکارهێنانی پەنسەلین یان ئەو ئامڕاز و دەرمانانەی کە لە تای لەشی مرۆڤ کەم دەکاتەوە و سنووردانان بۆ بەکارهێنانیان. بەڵام لە بەکارهێنانی ئۆتۆمبێل بە ڕادەیەکی یەجگار زۆر و بڵاو سەرزەنشت و مەترسی لە دوایە. چونکە زۆر ئاشکرایە کە ئۆتۆمبێل وڕەوڕێکی بێزارکەر و ناسازی هەیە. سوتەمەنی زۆر کار دەکا کە ئەمیش دەبێتە هۆی پیسبوونی هەوا. ئاکامی ئەم زیانانەیش دەبێتە هۆی دووچاری نەخۆشی و مردنی ساڵانە لە نێو مەردومدا. بەڵام بێگومان گەر ئۆتۆمبێل سوودی زۆر باشی نەبێ بۆ مەردوم ئەوەندە بایەخی پێ نادرێ. خۆ ئۆتۆمبێلی تایبەتی ئەوە زیاتر لەبارترە لە ئۆتۆمبێلی تر، لەبەر ئەوەی کە دەتوانیت بە ئارەزووی خۆت کاری پێ بکەیت و چۆن و کەی بتەوێت دەتگوازێتەوە بۆ هەر کوێیەک بتەوێت زۆر بە ئاسانی و بە گورجی، سەڕەرای ئەوەیش کە بووە هۆی ئەوەی مرۆڤ زیاتر سەربەستیانە ڕەفتار بکات. گەر بۆ نموونە وڵاتەیەکگرتووەکان بگرین، سەیر دەکەین پتر لە 100 ملیۆن ئۆتۆمبیل هەیە کە پتر لە هەزاران ملیۆن میل دەبڕن لە ساڵێکدا. ئەم دوور بڕینەیش زۆر زۆرترە لەو دووریەی شەمەنەفەر و فڕۆکە و پاپۆڕەکان دەیبڕن. نیکۆلاس ئۆتۆ دروستکەری ئۆتۆمبێل ساڵی 1832 ی زایینی لە شاری هۆلزهاوزنی ئەڵمانیا لەدایک بووە. لە منداڵیدا باوکی مرد. ئەم کارەساتە بووە هۆی ئەوەی کە لە تەمەنێکی زوودا دەست لە خوێندن هەڵبگرێت و بکەوێتە کارکردن. لە پێشدا بووە شاگرد بەقاڵ لە شارێکی بچووک، پاشان بووە فرۆشیارێکی گەڕۆک. لە نزیکەی ساڵی 1860 ی زایینیدا بیستی کە مۆتۆڕی گازی داهێنراوە بە دەستی ئەتینی لینیۆر. ئەمیش واتە ئۆتۆ لە کانوونی دووەمی 1862 ی زایینیدا یەکەم نموونەی لەو ماتۆڕە چواردەسکییە دروست کرد. هەرچەندە تەگەرە و کۆسپێک ڕێی لە پرۆژەکەی گرت، بەڵام توانی بە هەرچۆنێک بێت بڕوانامەی داهێنان بەدەست بهێنێت. پاش ماوەیەک هاوکارێکی بۆ پەیدا بوو بۆ یارمەتیدان و دەستگیرۆیی پرۆژەکەی. لەگەڵ هاوکارەکەیدا وەرشەیەکی بچووکیان پێکەوە کردەوە بۆ چاککاری و گۆڕانکاری لەو جۆرە مۆتۆرانەدا. یەکێکی تریش هاتە کایەوە کە کارێکی باڵای گێڕا لە پەرەپێدان و گۆڕانکاری پیشەسازی ئۆتۆمبێلدا، ئەویش داهێنەر و کارمەندی بەناوبانگی ئەمریکایی هێنری فۆرد بوو کە بۆ یەکەم جار لە ساڵی 1896 ی زایینیدا ئۆتۆمبێلێکی دروست کرد بەڵام نموونەی ئەو ئۆتۆمبێلە لە ساڵی 1908 ی زایینیدا ئنجا دەرکەوت لە بازاڕ. جا ئەوانەی کە بە تێکڕا شایەنی ڕێز و ئافەرینن لە داهێنانی مەکینەی ناوتەقێن و بێوچان گۆڕانکارییان تیادا کردووە ئەمانەن، لینیۆر، ئۆتۆ، دایملەر، بنز، فۆرد. لویس داجوری، لاپەڕە 262، 1787 ی زایینی هەتا 1851 ی زایینی. لویس جاک داجوری، ئەو پیاوە مەزنە بوو کە بۆ یەکەمین جار ڕێکارێکی بۆ وێنەی فۆتۆگرافی دۆزیەوە. ساڵی 1787 ی زایینی لە شاری کۆرمیلی باکووری فەڕەنسا لەدایک بووە. ئەم هونەرمەندە لە لاویەتیدا توانی دایۆرامایەک دروست بکات. لەسەر وشەی دایۆراما پەراوێزێک هەیە. دایۆراما سنوقی جیهان یان سنوقی جادوویی سەمەرەی پێ دەڵێن. بریتییە لە سنوقێک کونێکی بچووکی تێدایە، لەو کونەوە ڕا سەیر دەکرێت و وێنەی تیادا دەبینرێ. لە سەردەمی 30 تا 50 ساڵەکاندا لای خۆمانیش پیشانی منداڵان دەدرا بە تایبەتی جەژنان. کۆتایی پەراوێز. هەرچەندە لەملاولاوە بەم کارەیەوە خەریک بوو، بەڵام لەلایەکی تریشەوە زۆر گرنگی ئەدا بە وێنەکردنی دیمەنی جیهانی سروشت بێ ئەوەی فڵچە و بۆیەی ڕەنگاوڕەنگ بەکاربهێنێت، واتە زۆر گرنگی ئەدا بە چۆنیەتی دروستکردنی کامێرا. سەرەتای کۆششی لەم بوارەدا سەرکەوتوو نەبوو. بەڵام لە ساڵی 1827 ی زاینیدا بە ڕێکەوت ژۆزێف نیپسی بینی و خۆی پێ ناساند. ئەمیش لەو کەسانە بوو کە زۆر خولیای ئەو کارەی هەبوو. هەردووکیان پێکەوە کەوتنە کار. بەڵام ئەوەندەی نەبرد کە جۆزێف ماڵئاوایی لێ کرد و لە ساڵی 1833 ی زاینیدا مرد. داجۆریش هەرچەندە بە تەنها مایەوە، بەڵام هەر سوور بوو لەسەر ئەو کارە. بەر لە ساڵی 1837 ی زایینیدا نیازەکەی هاتەدی و گەیشتە ئەنجام. ڕژێمێکی کارکردنی بۆ وێنەی فۆتۆگرافی داهێنا و هەر بە ناوی خۆیشیەوە ناسرا. لە ساڵی 1839 ی زایینیدا ئامێرەکەی بڵاو بۆوە و کەوتە دەست خەڵکی بێ ئەوەی داوای داهێننامە بکات. بەڵام میری فەرەنسا مووچەی خانەنشینی بۆ خۆی و کوڕی هاوکارەکەی واتە نیپسی بڕیەوە. ئەم کارەی بووە هەڵا لە نێو خەڵکاندا. لە هەموو لایەکەوە دەستی هێژا و ڕێزیان دەنایە سەر و پیرۆزباییان لێ دەکرد تا وای لێ هات ناویان دەبرد بە پاڵەوانی چەرخ. داجوری لە پاش ماوەیەک خانەنشین بوو. لە ساڵی 1851 ی زایینیشدا کۆچی دوایی کرد پاش ئەوەی ئەو ڕێکارە مەزنەی بە خەڵک ناساند و بە فراوانی بڵاو بووەوە. کەم لەو داهێنەرانە سوودیان هەبووە وەک داجوری. چونکە بەڕاستی ئەم داهێنراوە گەر سەیری بکەین لە هەموو کار و زانستگەریەکاندا بەکاردەهێنرێ، لە هەموو کارێکی پیشەسازی و سەربازیدا دەخرێتە کار. هونەرکارییەکی زۆر سامناکە لای هەندێ کەس و لە لایەکی تریشەوە خۆش ئارەزوویەکە بۆ زۆربەی. بەڵام بە گشتی گەر ڕاوێژی خۆمان بکەین و سوودەکانی بخەینە پێش چاومان، بۆمان دەردەکەوێ کە وێنەی فۆتۆگرافی زانیارییەکی تەواومان دەداتێ لە ڕۆشەنبیری و ڕۆژنامەگەری و پڕوپاگەندەدا. سەرەڕای ئەوەیش کە تۆمارکارێکە بۆ یادگاری چەندین بۆنە و بار و گوزەرانی ژیان. جگە لەوەی کە بە بناغە و تەواوکەرێک دادەنرێ لە سینەماسازیدا. هەروەک سەرنج دەدرێ، زۆر بە دەگمەن هەڵکەوتووە تا کە یەکێک بە ئەنجامی کارێکی مەزنی وەها گەیشتبێت. بێگومان ئاشکرا و دیارە لەم بوارەدا کە چەندین زانا و داهێنەر کاری باڵایان هەبووە لە چەڵاندنی داهێنانەکەیدا جوری وەک زانای ئینگلیزی ویلیام فۆکس تالبوت کە لە ساڵی 1839 ی زاینیدا ڕێکارێکی نوێی دۆزیەوە بۆ جامی وێنە، ئەوەی کە ئێستا باوە. جا سەیر ئەوەیە کە تالبوت خۆی خەریک و جەنجاڵ کردبوو بە هەندێ پرۆژەی ترەوە، ئیتر ئەوەندە گوێی نەئەدایە ئەم داهێنراوە گرنگەی. گەر بایەخی پێ بدابایە لەوانە بوو بە داهێنەری وێنەی فۆتۆگرافی دابنرایە پێش داجوری. جۆزێف ستالین، لاپەڕە 265، 1879 ی زەینی هەتا 1953 ی زەینی. جۆزێف ستالین ئەو پیاوە بوو کە بۆ چەندەها ساڵ توانی فەرمانڕانی یەکێتی سۆڤیەت بکات. لە ساڵی 1879 ی زەینیدا لە شاری جوری سەر بە جۆرجیای قەفقاسی لەدایک بووە. پاش ماوەیەک خۆی فێری زمانی ڕووسی کرد بێجگە لە زمانەکەی خۆی واتە زمانی جۆرجیایی. جا لە ئاخاوتنی بە زمانی ڕووسی دەمودووی زمانەکەی خۆی پێوە دیار بوو. ستالین لە نێوەندێکی هەژاردا پەروەردە بووە. باوکی هەمیشە سەرخۆش و مەست بوو، لەبەر ئەوە ئاگای بە گوزەرانی کوڕەکەیەوە نەبوو، بگرە دڕندانەیش ڕەفتاری لەگەڵدا دەکرد. لە تەمەنی یانزە ساڵیدا باوکی مرد. لە تەمەنی لاویەتیدا خۆی گەیاندە خوێندنگایەکی کەنشتە لە شاری جوری. پاشان چووە ئامۆژگای لاهوت لە شاری تفلیس. بەڵام بەهۆی بیروباوەڕی چەپڕەوییەوە ساڵی 1899 ی زەینی لە ئامۆژگاکە دەرکرا. پاش ئەوە بە ماوەیەک خۆی خستە نێو بزوتنەوەی مارکسایەتی. لە ساڵی 1903 ی زەینیدا خۆی دایە پاڵ بەرەی بەڵشەوییەوە. ئیتر لەو ساڵانەی دوایی تاکو ساڵی 1917 ی زەینی بە ئەندامێکی چوست و چالاک لە پارتدا ناوی دەرکرد. زیاتر لە شەش جار خرایە زیندانەوە لەلایەن پیاوانی قەیسەرەوە، بەڵام تاوانەکانی ئەوەندە سەخت نەبوون تاکو بە تەواوی و هەمیشەیی بمێنێتەوە لە زیندان. سەڕەڕای ئەوەیش کە چەند جار توانیوێتی ڕابکا لە زیندان. هەر لەو ماوەیەشدا نازناوێکی بۆ هەڵبژێررا بە ناوی ستالین، واتە پۆلاد. لەو دوو ساڵەی دوای شۆڕشی ساڵی 1917 ی زایینی زۆر بە چالاکی خۆی دەنواند تا ساڵی 1922 ی زایینی بووە ڕاستگری گشتی پارتی کۆمۆنیستی سۆڤیەتی. ئەو پلە و جێبەرزە یارمەتی دا کە دەسەڵاتێکی سەرانسەری پەیدا بکات لە نێو ڕیزەکانی پارتدا. ئاشکرا بوو لینین حەزی نەدەکرد لیۆن ترۆتسکی جێی بگرێتەوە، چونکە هەستی بە سەرکێشی دەکرد. جگە لەوەیش کە لە پێش هەڵگیرساندنی شۆڕشدا نەیدەویست خۆی بخاتە پاڵ بەرەی بەڵشەوییەوە. پاش ڕاڕا و دوودڵییەکی زۆر ئینجا ڕازی بوو خۆی بخاتە پاڵ بەرەی بەڵشەوییەوە، سەرەڕای ئەوەیش کە لە ژێرەوە خەریکی فێڵ و پیلانگێڕان بوو تاکو بە هەرچۆنێک بێ بگاتە تەختی سەرکردایەتی. ئەو ڕەفتار و ڕێباز و هەڵانەیشی لەو لاوە ڕابوەستێت کە دەیکرد لە ڕووی ڕێبازی مارکسی لینینیدا. لینین لە هەمان کاتیشدا زۆر سەرزەنشتی ستالینی دەکرد و بێداری دەکردەوە لەو کردەوە نابەجێیانەی کە پێی هەڵدەستا. گرنگترینیان ئەوە بوو کە ئەوەندە بە تەنگ کاروباری هەڤاڵانەوە نەدەهات. حەزی بە خۆسەپاندن و تاکڕەوی دەکرد. جا لە کاتێکدا لینین دەسەڵاتی گرتە ئەستۆ مەرجی ئەوەی دانا کە دەبێت کۆمیتەی ناوەندی فراوانتر بێت تاکو ژمارەیەکی زۆرتر بگرێتەوە لە کرێکاران. ئەم گۆڕانکارییە باشترین دەرفەت بوو بۆ ستالین تاکو چالاکی خۆی بنوێنێت و بگاتە ئەوەی ببێتە ڕاستگری گشتی پارتی کۆمۆنیست لە پاش مردنی لینین. ستالین لە ماوەیەکی کەمدا توانی ئارەزووی لیڤ کامینۆڤ و گریگۆر زینۆڤییڤ ڕابکێشێت کە هەردووکیان ئەندامێکی کارا بوون لە پۆلیتبرۆ. بە هەرسێکیان سێقۆڵییەکیان پێکهێنا بە ناوی سێ سێخوارەکە. بە هەرسێکیان توانیان زاڵ بن بەسەر ترۆتسکی و دۆستانیدا. ئا بەم چەشنە ستالین بە بلیمەتی و جەربەزەیی لە خەباتی سیاسیدا بووە پیاوی یەکەم لە یەکێتی سۆڤیەتدا. لە ئابی 1939 ی زەینیدا ستالین و هیتلەر ڕێککەوتننامەی ئاشتییان مۆر کرد، بەڵام هیتلەر لە دواییدا ئەو ڕێککەوتننامەی پووچاندەوە. هێرشی بردە سەر، بەڵام ئەنجامەکەی بە ڕماندن و شکستی هیتلەر کۆتایی هات. لێرەدا فرایستە و ئافەرینی ستالین دەگەڕێتەوە بۆ دوو خاڵی گرینگ و بەکار. یەکەمیان کۆششی بێوچانی لە پێشکەوتنی پیشەسازی یەکێتی سۆڤیەت و پەلەکردن لە بەرهەمدا. دووەمیان کاری باڵای لە بڵاوکردنەوەی ڕێبازی کۆمۆنیستی لە جیهاندا. بەتایبەتی لەو وڵاتانەی دراوسێی و ئەو وڵاتانەی کە لە ژێر سایەی دەسەڵاتی یەکێتیی سۆڤیەتدان، سەرەڕای ئەوەیش پاڵهێزێک بوو بۆ پتەوکردنی دەسەڵاتی کۆمۆنیستانی گەلی چین بۆ گەیشتن بە دەسەڵات و دامەزراندنی ڕژێمێکی کۆمۆنیستی لە چیندا. ڕینێ دیکارت یان دیکارتس، لاپەڕە 269. 1569 ی زایینی هەتا 1650 ی زایینی. فەیلەسوف و بیرکارزانی فەڕەنسایی ناسراو بە دیکارت، ساڵی 1596 ی زایینی لە گوندی لاهای هاتۆتە جیهانەوە. لە هەڕەتی لاویدا خۆی گەیاندە خوێندنگای عیسایی. لە تەمەنی 20 ساڵیدا بڕوانامەی پارێزەری وەرگرت، بەڵام نەیکردە پیشەی ڕۆژانەی، چونکە هەر لە خولیای ئەوەدا بوو کە چۆن دەرفەتێک بڕەخسێنێت و بکەوێتە گەشت و گەڕان بە ئەوروپادا. دەوڵەمەندی بنەماڵەکەیشی ئەوەندەی تر ڕێخۆشکەرێک بوو بۆ ئەو بیرەی. کاری هێنانەدی ئەو خواست و نیازەی بۆ ئاسان کرد. لە ساڵانی 1616 ی زایینی تاکوو 1628 ی زایینی چەند دیدەنییەکی ئیتاڵیا و پۆڵەندا و دانیمارکی کرد. لەو گەشتەیدا گەلێ سەرنج و تێڕانینی بۆ گەڵاڵە بوو کردیە ڕێبازێکی گشتی بۆ گەڕان بە دوای ڕاستیدا. لە تەمەنی 32 ساڵیدا بڕیاری دا ئەو ڕێبازەی بچەسپێنێت و بەرنامەیەکی ڕاست و ڕەوانی بۆ بنەخشێنێت. کۆتایی گەشتەکەی بە دیدەنی هۆڵەندا هێنا. ئیتر هەر لەوێ بۆ ماوەی 21 ساڵ مایەوە. ئەمیشی بۆیە هەڵبژارد چونکە بڕوای وابوو کە ڕاز و تەگبیری مرۆڤ و بیروڕای ئازادی تیادا بەدی دەکرێ. سەرەڕای ئەوەیش حەزی بە دوورەپەرێزی دەکرد لەو فرەبەرەکی و ناکۆکیە سیاسیانەی کە لە پاریسدا هەبوو. لە ساڵی 1629 ی زایینیدا پەڕاوێکی بە ناوی چەند ڕێسایەک بۆ پێخاندنی ئاوەز لەسەر وشەی پێخاندنی پەڕاوێزێک هەیە. پێخاندن واتە ئاراستەکردن. کۆتایی پەراوێز. ئەو ڕێبازەی بە شێوەیەکی واڵا و نایاب ڕوون دەکاتەوە کە دۆزیویەتیەوە. هەرچەندە ئەم پەڕاوەی ئامادە نەبوو بۆ بڵاوکردنەوە لەبەر کەموکوڕییەک، بەڵام لە پاش مردنی بە 50 ساڵ بڵاوکرایەوە. پوختەی ڕشتەکەی بۆ گەیشتن بە ڕاستی ئەو بیرە دەخاتە ڕوو کە مرۆڤ بایەتە لە سەرەتایەکی ژیرانەوە دەست پێ بکات، جا بۆ گەیشتن بەم ڕاستییەیش پێویستە گومان لە هەموو چێوەندێکی خۆی بکات. گومان لە زانیاری ئوستادەکانی بکات. لەو بڕوایانەیش کە پەیوەندییان پێوە هەیە و بوونەتە ژێدەرێک بۆ پتەوکردنیان. هەروەها گومان لەو هەموو بیرانەی کە لە سڕشتی دەکۆڵێتەوە. لەسەر وشەی سڕشتی پەراوێزێک هەیە. سڕشت واتە فطری. کۆتایی پەراوێز. هەتاوەکو گومان لە جیهانی دەرەوە تەنانەت بە بوونی خۆیشی بە کورتی گومان لە هەموو شتێک. ئەم چەشنە ڕێبازەی دێکارت بووە هۆی پەیداکردنی کێشەیەک، ئەویش چۆن مرۆڤ دەتوانێ زاڵ بێت بەسەر گوماندا و چنگ لە زانین گیر بکات؟ چۆن گیرۆدەی دەبێت و بۆ هەموو شتێک پیایدا ڕادەپەرموێت؟ لەبەر ئەوە دەبینین دیکارت بە هۆی ڕەچەشەنگەبێژییەکی میتافیزیکی و ژیرانەوە و بە هەموو ڕەزامەندی و ڕاپەربوونێکەوە دەیسەلمێنێت کە هەیە، بەوەی کە بە خودی خۆی دەڵێ، گومانەکەم، کەواتە من هەم. خودا هەیە، جیهانی دەرەوەیش هەیە. ئەمانە خاڵە سەرەتایە سەرەکییەکانن لە بیردۆزەکەی دیکارتدا. گرنگیی بیردۆزەکەیشی لە دوو پلەدا خۆی هەڵدەدات، یەکەم، لە دانانی بیردۆزەی زانین و پرسیارکردن لێی و لە ناوەڕۆکی ڕژێمە فەلسەفییەکەی، بناغەی زانینی مرۆڤایەتی چییە؟ فەیلەسوفە پێشینەکان لە تێکۆشانی ئەوەدا بوون کە چۆن سروشتی جیهان یەکاڵا بکەنەوە. بەڵام دیکارت زرنگ و وریامان دەکاتەوە و دەیخاتەوە یادمان کە ئەم پرسیارە ناکرێ بە شێوەیەکی گریمانی چارەسەر بکرێ گەر نەبەسترێتەوە بەو پرسیارەی کە دەڵێت چۆن بزانم؟ دووەم لەو پێشنیارەی کە دەیخستە ڕوو سوور بوو لەسەر ئەوەی کە نابێ یەکسەر بە بێگومان دەست بکەینە ڕەباز و لێکۆڵینەوە بەڵکو بە تێڕوانین و شیکاری، ئەم پێشنیارەیشی پێچەوانەی ئامۆژگاری و موچیارەکانی قەشە ئۆگەستینە. لەو چەمکە گرنگ و بەناوبانگانەی دیکارت کە پەیوەندی بە گێتییەوە هەیە ئەوەیە کە لەو بڕوایەدا بوو هەموو گێتی بە شێوەیەکی میکانیکی و شیرازەیەکی ڕێک و پێک دەبزوێت جگە لە خودای مەزن و یەزدی مەردم. ئا بەم چەشنە دەتوانرێ بەو هۆیە میکانیکانەوە ئەو ڕووداوە سروشتیانە بڕەوێنرێتەوە. لەم چەمکەیەوە تەواو بەرهەڵستی لە ستێرگرەوان و جادووگەران و گشت شێوە ئەفسانییەکانی تر دەکرد. هەروەها بەرهەڵستی لە گشت لێکۆڵینەوەیەکی لاهوتی دەکرد دەربارەی ڕووداوە سروشتییەکان. یۆلیۆس قەیسەر، لاپەڕە 273. سەتی پێش زایینی هەتا 44 ی پێش زایینی. یۆلیۆس قەیسەر کە سەرکردەیەکی لێهاتوو و سیاسییەکی ڕۆمانی بەناوبانگ بووە. ئەو سەردەمەی کە ئەوی تیادا لەدایک بوو ساڵی سەتی پێش زایینی، ڕۆمان لەو پەڕی ئاژاوە و شێواوی و نالەباریدا بوو. ئیمپراتۆریەتی ڕۆمانی بەربڵاو لە سەدەی دووەمی پێش زایینیدا دامەزرا، پاش ئەوەی کە لە جەنگەکانی پونیەدا بەسەر قرتاجدا زاڵ بوون. ئەو داگیرکردن و سەرکەوتنە بووە مایەی دەوڵەمەندی و سامانێکی زۆر بۆ ڕۆمان. لە هەمان کاتیشدا بووە مایەی تێکچوونی شیرازەی ئابووری و کۆمەڵایەتی. زۆربەی جوتیاران و کشتیاران زەوییەکانیان هەڵکەنران و بێ دەرەتان گوزەرانیان دەکرد. ئەنجومەنی پیرانی ڕۆمان کە هەر لە بنەڕەتدا پێکهاتبوو لە پیرانی شارۆکەیەک توانای ئەوەی نەبوو ئەو ئیمپراتۆریەتە بەربڵاوە ببا بەڕێوە، بەدسیاسی سەرانسەر دەریای ناوەڕاستی گرتبووەوە، ئەمەیش دەگەڕایەوە بۆ بەدڕەفتاری و شێواوی دەسەڵات. یۆلیۆس قەیسەر تاکە پێشڕەوێکی سیاسی بوو کە دەنگی بێزاری بەرز کردەوە لە دەوڵەت. دەیگوت دەوڵەتی دیموکراسی لەوەدا نەماوە کە ئیتر بتوانێت شیرازەی خۆی بگرێتەوە چونکە تازە کار لە کار ترازاوە. یۆلیۆس قەیسەڕی سالار دەچێتەوە سەر بنەماڵەیەکی ئەرستۆکراتی پارێزراو لە ڕۆما. لە هەڕەتی لاوێتیدا خۆی هەڵقورتانە ژیانی سیاسەت و سەربازییەوە. لە تەمەنی 40 ساڵیدا کرا بە فەرمانڕانی سێ هەرێم و سەرکردەی لەشکرێکی 20,000 جەنگاوەر. لە ساڵانی 58 هەتا 51 ی پێش زایینی، قەیسەڕ ئەم هێزەی خستە کار بۆ هێرشبردن و چوونە نێو وڵاتی گالەوە. ئەو ناوچە فراوانەی کە ئێستا فەرەنسا و بەلجیکا و بەشێک لە سویسرا و ئەڵمانیا و هۆڵەندەی پێ دەوترێ. هەرچەندە ژمارەی سوپاکەی کەمتر بوو لە سوپای دوژمن، بەڵام بە ئازایەتی و لێزانینی سەربازی توانی زاڵ بێ بەسەر خێڵەکانی گالدا و زەویەکانی چۆمی ڕاین بخاتە سەر ئیمپراتۆریەتی ڕۆمان. دوو شاڵاوی بردە سەر بەڕیتانیا توانی داگیری بکات، بەڵام ئەوەندەی تیادا نەمایەوە. ئەم سەرکەوتنانەی ترس و سامی خستە نێو ناحەزە سیاسییەکانیەوە لە ئەنجومەنی پیراندا. لەبەر ئەوە فەرمانیان پێ کرد بگەڕێتەوە بۆ ڕۆما. قەیسەریش کە بیستی وا ناحەزە سیاسییەکانی خەریکی لەناوبردنین، خۆی گورج کردەوە و سوپاکەی بە ڕووباری ڕۆبیکۆندا پەڕانەوە و بەرەو ڕۆما کشا. لە پاش جەنگێکی چوار ساڵە توانی سوپاکانی سەر بە ئەنجومەنی پیران ڕاشکێنێت و سەرانسەری ڕۆما بگرێ، دوای ئەو سەرکەوتنەی ئیتر کرا بە دیکتاتۆر تا دوا ژیانی. لە شوباتی 44 ی پێش زایینیدا تاجی شاشانی پێدرا بەڵام نەیویست، چونکە لەو بڕوایەدا بوو کە ئیمپڕاتۆریەتی بەربڵاوی ڕۆمان پێویستی بە دەسەڵاتێکی سەرڕشتە و سەپێنراوی بەکار هەیە. ئەم دەسەڵاتەیش هەر لە خۆیدا بەدی دەکرا، بەڵام ناحەزە سیاسییەکانی لێی دڵنیا نەبوون، هەر لە پیلانگێڕاندا بوون تا دەرفەتیان هێنا لە ناوەڕاستی ئازاری 44 ی پێش زایینی لە کۆبوونەوەیەکی ئەنجوومەنی پیراندا بە دەستی چەند پیلانگێڕێک کوژرا. یۆلیۆس قەیسەر لەو سەرکردە سیاسی و مەردە مەزنانەیە کە زۆر خۆشەویست بووە لای گەلانیان. چەند بەهرەیەکی تیادا کۆببووەوە وەک، سیاسییەکی زۆر لێزان، سەرکردەیەکی ئازا و نەبەرد، سەرەڕای ئەوەیش کە قسەزانێکی یەجگار بلیمەت بووە. پەڕاوەکەی کە باسی چۆنێتی داگیرکردنی وڵاتی گال دەکات بە پەڕاوێکی وێژەیی و کلاسیکی لاتینی بەناوبانگ دادەنرێ. بە بیروڕای ڕەخنەگران و لێکۆڵەران لەو پەڕاوە لاتینیانە دادەنرێ کە خوێنەر زۆر چێژی لێ وەردەگرێت. فرانسیسکۆ پیزارۆ، لاپەڕە 276، 1475 ی زایینی هەتا 1541 ی زایینی. فرانسیسکۆ پیزارۆ ناسراو بە جەربەزەیەکی ئەسپانیایی بێ سەواد، توانی ئیمپراتۆریەتی ئانکا بڕوخێنێت لە وڵاتی پیرۆدا. ساڵی 1475 ی زایینی لە شاری ترۆجیلۆی ئەسپانیایی لەدایک بوو. پێی نایە جیهانی نوێوە واتە ئەمریکا بۆ گەڕان بەدوای سامان و ناوبانگی هەروەکو هێرناندۆ کۆرتیس. لە سەرەتای 1502 ی زایینیدا تاوەکو 1509 ی زایینی لە لەندی ئیسپانیۆلای سەر بە دەریای کاریبی گوزەرانی دەکرد. ساڵی 1515 ی زایینی یەکێک بوو لەو گوردەی کە دی پالپاوی جیا کردەوە و توانیان ئۆقیانۆسی هێمن بدۆزنەوە. ساڵی 1519 ی زایینی چووە پەنەما و ئیتر هەر لەوێ بۆ خۆی جێنشین بوو. لە تەمەنی 47 ساڵیدا یەکێک لە زەمین دۆزە ئەسپانییەکان هاتە لای و تێی گەیاند کە ئیمپراتۆریەتێک هەیە لە پیرۆ بە ناوی ئانکا. ئەمیش ئەو قسانەی تەواو چبووە مێشکیەوە. یادی کارەکانی کۆرتێزی دەکردەوە کە چۆن چووە مەکسیکەوە. کەڵکەلەی ئەو کارەی هاتە سەری و بڕیاریدا ئیمپراتۆریەتی ئانکا ببەزێنێت. یەکەمین پەلاماری لە ساڵی 1524 ی زایینی هەتا 1525 ی زایینیدا پێ هەستا، بەڵام بێسوود گەڕایەوە. پەلامارێکی تری دا، بەڵام ئەمجارەیان توانی خۆی بگەینێتە ڕۆخی پیرۆ. لە گەڕانەوەیدا زێڕ و سوورە هیندییە ئەمریکایی و چەند تەبایەکی لامای لە تەک خۆیدا هێنایەوە. لەسەر وشەی لامای پەراوێزێک هەیە. لاما گیاندارێکە زیاتر لە حوشتر دەچێت، بۆ شیر و گۆشت بەخێو دەکرێ. کۆتایی پەراوێز. لە ساڵی 1528 ی زایینی گەڕایەوە بۆ ئیسپانیا. هەر لە ساڵی دوایینیدا بەڵێنی لە ئیمپراتۆر شارلگان وەرگرت کە بە هەرچۆن بێت یارمەتی بدات و دەسەڵات و فەرمانی پێ بدات تاکو بتوانێت پیرۆ داگیر بکات و بیخاتە ژێر دەسەڵاتی ئیسپانیاوە. پێزارۆ بە دڵنیاییەوە گەڕایەوە بۆ پەنەما. لەوێ خۆی گورج کردەوە و کۆمەڵێک پیاوی چەتۆ و ئازای لە خۆی کۆکردەوە. لە ساڵی 1531 ی زایینیدا کەشتی لە پەنەماوە بەڕێکرد. ئەو کاتە تەمەنی نزیکەی 56 ساڵ دەبوو. ئەو ئیمپراتۆریەتەی کە پێزارۆ نیازی هەبوو داگیری بکات دانیشتوانی زیاتر لە شەش ملیۆن کەس دەبوو. لەو ساڵەی دواییدا پێزارۆ گەیشتە پیرۆ بە نزیکەی 177 پیاو و 62 ئەسپەوە. ئینجا خۆی کشاندە ناو جەرگەی وڵاتەوە و بەرەو شاری کاجومرکا ملینا. فەرمانڕەوای ئەو شارەیش کابرایەکی گەمژە و دەبەنگ بوو بە ناوی ئاتاهۆلبا. نزیکەی 40,000 جەنگاوەری هەبوو. 5000 چەکداری تەنها هەر بۆ پارێزگاری خۆی دانابوو. پێزارۆ بە چەتوونی و فێڵبازی دیدەنییەکی ساز کرد بۆ لای ئاتاهۆلبا. داوای لێ کرد کە دیدەنییەکی ئاشتیانە و بێ چەک بێت، واتە جەنگاوەرانی هەردوولا بێ چەک بن. ئا بەم چەشنە دەرفەتی لە گەمژەیی و گێلی ئاتاهۆلبا هێنا و توانی هەر لە ماوەی نیو کاتژمێردا لە خشتەی بەرێت و قڕیان تێبخات. بەڵام ئاتاهۆلبای نەگبەتی هێشتەوە و کردیە گاڵتەجار و گۆڵمزەی خۆی بۆ زەوتکردنی زێڕ و زیوی وڵاتەکە. ئەو لەشکرە زۆرەیشی بە ترس و سامەوە دوورەواز وەستاند، چونکە ئاتاهۆلبا خۆی کردبووە خواوەندیان. ئەمانیش زۆر لایان سەیر بوو کە بینییان خواوەندەکەیان هەروا بە ئاسانی بە دیل گیرا. لەبەر ئەوە دەست بەجێ کۆستیان کەوت و لە پەل و پۆ کەوتن. هاتنە سەر ئەو باوەڕەی کە ئیتر هیچ شەڕیان بۆ ناکرێ. ئا بەم چەشنە پێزارۆی سەرگورد و چەتوون بووە پاشای گەلی ئانکا. ئەو گەلە بێچارەی کە بووە گاڵتەچی و تەفرێنراوی ئەسپانیەکان. هەرچەندە چەند شەڕوشۆڕێکی ناچوستیش یەک لە دوای یەک هەڵگیرسا، بەڵام زۆر بە شکستەیی کۆتاییان پێ هات. ئەو ئیمپراتۆریەتەیش ئاوا بە ئاسانی چووە ژێر دەسەڵاتی ئەسپانیاوە. هێرناند کۆرتیس، لاپەڕە 279. 1485 ی زایینی هەتا 1547 ی زایینی. داگیرکەری وڵاتی مەکسیک هێرناندۆ کۆرتیس، ساڵی 1485 ی زایینی لە شاری مدلینی ئیسپانیا لەدایک بووە. باوکی کابرایەکی خانەدان و ناسراو بووە. لە تەمەنی لاویەتیدا خۆی گەیاندە زانکۆی سلامنکا بۆ خوێندنی قانوون. بەڵام لە تەمەنی 19 ساڵیدا زانکۆی واز لێهێنا و کەوتە گەڕان بە دوای نگین و سامان لە جیهانی نوێدا. ساڵی 1504 ی زایینی گەیشتە ئیسپانیۆلا. لەوێ وەک کشتیارێکی لێهاتوو دۆنجوانێک گوزەرانی دەکرد. لە ساڵی 1511 ی زایینیدا بەشداری کرد لە داگیرکردنی کوبا لەلایەن ئیسپانیاوە. هەر لەوێش ژنخوشکی فەرمانڕەوای کوبا کە کابرایەکی ئیسپانی بوو هێنا و دانرایش بە دەسەڵاتداری سانتیاگۆ. ساڵی 1518 ی زایینی کۆرتێز هەڵبژێررا بە سەرکردەی هێزێک بۆ سەر وڵاتی مەکسیک. ئەو دەسەڵاتدارەی کە کۆرتێزی هەڵبژارد بۆ ئەم کارە زۆر لە سەرکێشی کۆرتێز دەترسا، لەبەر ئەوە لە قسەکەی پەشیمان بۆوە و فەرمانەکەی پووچاندەوە. بەڵام پاش چی؟ تازە کار لە کار ترازابوو. لە شوباتی 1519 ی زایینی کۆرتێز بە یانزە کەشتی و 110 کەشتیەوان و 553 سەربازەوە دەریای تەی کرد. سیانزەیان سەربازی تفەنگچی و 32یان سەربازی تیرەنداز بوون. یانزە تۆپی قورس و. چوار تۆپی سووک و شانزە ئەسپی لەگەڵ خۆیدا برد. ڕۆژی هەینی سەربازەکانی لە نزیک ڤێرا کرۆز دابەزان، هەر لە نزیک کەناری ڤێرا کرۆزیشدا بۆ چەند ڕۆژێک مانەوە تاکو هەندێ دەنگوباس لەبارەی وڵاتی مەکسیکەوە کۆبکەنەوە. لەو ماوەیەدا کۆرتێز بۆی دەرکەوت کە بنەماڵەی ئازتیک فەرمانڕانی وڵاتی مەکسیک دەکەن و پایتەختەکەیان لەناو جەرگەی وڵاتەکەیاندایە. گەنجینەیەکی یەجگار زۆر و پڕ لە کانزای بەنرخیان لە ژێر دەستدایە. لەگەڵ ئەوەیشدا ئەو بنەماڵەیە ئەوەندە خۆشەویست نەبوون لای ئەو خێڵانەی کە ملکەچ بوون بۆیان. کۆرتێز خۆی گورج کردەوە و ملی ڕێگەی نا بۆ زەوییەکانی ئازتیک. جا ئەوانەی کە لەگەڵیدا بوون زۆر دەترسان لەوەی ئەو پەلامارە نوشوستی بهێنێت، لەبەر ئەوە نیازی گەڕانەوەیان خستە دڵەوە، بەڵام کۆرتێز کە هەستی بەو جموجۆڵیە کرد دەست بەجێ پێش نیازی ئەوان بەلەم و کەشتیەکانی سوتاند و شکاند، تاوەکو سەربازەکان تەواو نائومێد بن لە گەڕانەوەیان، ئیتر یان دەبێت لەگەڵ کۆرتێزدا بن تا سەرکەوتن یان بەدەستی سورە هیندیە ئەمریکاییەکان بکوژرێن. سوپای کۆرتێز بەرەنگاری چەند خێڵێکی هیندی بووەوە لەگەڵیاندا کەوتە جەنگەوە، بەڵام لە دواییدا بوونە دۆست و پاڵپشتی یەکتر. هۆیەکەشی ئەوە بوو کە هەر وەکو لە پێشەوە باسمان کرد ئەو خێڵانە بنەماڵەی ئازتیکیان خۆش نەدەویست و حەزیان بە ڕووخاندنی دەکرد. پاش ئەوە کۆرتێز بەرەو پایتەخت کشا. دەنگوباسی ئەو پەلامارەی کۆرتێز گەیشتە لای مۆنێزوما شای دووەم. هەرچەندە پاشا نەخشەی هێرشێکی کتوپڕی بەدەستەوە بوو بیکات بۆ سەر کۆرتێز، بەڵام کۆرتێز زۆر فێڵباز و چەتوون بوو زووتر دەستپێشکەری کرد. شاڵاوێکی پارتیزانیانەی بردە سەر سوپای مۆنیزۆما و توانی بیانبەزێنێت، ئنجا خۆی بکوتێتە ناو پایتەختەوە و پاشا بە ئاسانی بگرێت و بیکاتە گاڵتەجاڕی خۆی. هەر لەو کاتەیشدا هێرشێکی ئەسپانیایی دابەزیە ڕۆخی مەکسیک بۆ دەستگیرکردنی کۆرتێزی سەرکێش، بەڵام ئەم زووتر بەرەنگاری ئەو هێزە بووەوە و ڕایشکاند، ئیتر لە دوای ئەوەوە وازیان لە کۆرتێز هێنا و هەر بە فەرمانڕانی مەکسیک مایەوە. ئەستیکیش کە کۆنە پایتەخت بوو، ناویان گۆڕی بە مەکسیکۆ و بووە پایتەختی نوێی وڵاتی داگیرکراوی سەر بە ئیسپانیا. خاتوو ئیزابێللا شای یەکەم، لاپەڕە 282. 1451 ی زایینی هەتا 1504 ی زایینی. ئیزابێللا شای یەکەم پاشای کەشتاڵە، ئەو شاژنە بوو کە داڕندەی گەشتەکەی کریستۆڤەر کۆلۆمبۆسی کرد تاکوو بە ئۆقیانۆسی ئەتڵەسی ڕا خۆی گەیاندە زەوییەکانی ئەمریکا. بڕیارەکانی کە دەیدا زۆر خێرا و سەخت و لە جێی خۆیدا بوو، بە ڕادەیەک کە بتوانێت کار بکاتە سەر تەواوی ئەسپانیا و ئەمریکای لاتینی بۆ چەندین سەدەیەک، بگرە بۆ سەر چەندین خەڵکی ئێستایشمان کە دەژین. هەرچەندە مێردی بە فەرناند شا پاشای ئاراگۆن کرد و زۆربەی ئەو کار و فەرمانەیشیان پێکەوە بە ئەنجام دەدا، بەڵام گرنگیەکەی هەر لەو مەزنتر بوو. ئیزابێللا ساڵی 1451 ی زایینی لە شاری مادریگاڵی سەر بە شانشینی کەشتاڵە، کەشتاڵە هەرێمێکە لە وڵاتی ئەسپانیای ئێستا لەدایک بووە. لە تەمەنی نەوهاڵیدا خوێندنێکی ئایینی باڵای وەرگرت و هەر لەو کاتەیشەوە ڕێبازگەی کاثۆلیکی بۆ خۆی هەڵبژارد. ئەسپانیا لەو سەردەمەدا بەش بەش کرابوو بە چوار شانشینییەوە. یەکەمیان شانشینی کەشتاڵە بوو کە گەورەترینیان بوو. براکەی ئێزابێلا لە دایکیەوە هێنری چوارەم پاشایەتی دەکرد لە ساڵی 1454 ی زەینیەوە تا مردنی لە ساڵی 1474 ی زەینی. شانشینی ئاراگۆن کە کەوتبووە ئەو پەڕی باکوورەوە، شانشینی غەڕناتە کە کەوتبووە باشوورەوە و بەدەست ئیمپڕاتۆریەتی ئیسلامییەوە بوو، شانشینی باڤار کە ئەمیش کەوتبووە باکووری ئەسپانیاوە. ئیزابێلاش کە جێنشینی تەختی پاشایی بوو لە کەشتاڵە، زۆر لە شازادە و میرەکانی ئەوروپا دەهاتنە خوازبێنی. براکەیشی هێنری چوارەم حەزی دەکرد کە شوو بکا بە پاشای پرتوغال. بەڵام ئیزابێلا لەگەڵ ڕای براکەیدا نەبوو. ئەوە بوو لە دواییدا مێردی کرد بە فێرناند شا، جێنشینی پاشای ئاراگۆن. هێنری برای زۆر ڕک و کینەی هەستا بەم کارە. لەبەر ئەوە بڕیارێکی شاهانەی دەرکرد بە دانانی جوانای کچی بە جێنشینی خۆی. جا کە هێنری مرد ئێزەبێلا کەوتە داواکردنی تاجی پاشایی کەشتاڵە. یاوەرانی جوانا لە دژی داخوازیەکەی وەستان و بوونە ناکۆکی و گەیشتە ئەو ڕادەی کە جەنگی گەلی هەڵبگیرسێت. لە ساڵی 1479 ی زەینیدا سوپاکانی سەر بە ئێزەبێلا زاڵ بوون و تاجی شاهانەیان سەندەوە. لە هەمان ساڵیشدا پاشای ئاراگۆن مرد و فەرناندی کوڕی مێردی ئێزەبێلا چووە جێی. ئیتر ئا بەم شێوەیە ئێزەبێلا و فەرناند پێکەوە زۆربەی ئیسپانیایان فەرمانڕانی دەکرد. هەر لە سەرەتای دەسەڵاتیشیاندا هەستان بە دامەزراندنی دادگا پشکنینەکان. ئەم دادگایانە هەموو دەسەڵاتێکیان پێدرابوو، بە تایبەتی دەستیان خستبووە نێو کاروباری قازی و سوێنخوار و دادخوازی گشتی و پۆلیسەوە، بە جۆرێکی وا کە هیچ دەرفەتێک بۆ گوناهبار نەدەمایەوە کە بەرگری لە مافەکانی خۆی بکات و تاوانەکانی بپووچێنێتەوە. ئا بەم جۆرە ئەم دادگا تۆقێنەرانە بە ئارەزووی خۆیان و بێبەزەیانە دەکەوتنە ئازاردان و لێدان و کوشتن و سووتاندنی خەڵکی بێ گوناه. لە ماوەی ئەو 20 ساڵەی دەسەڵاتیان ڕا نزیکەی 20,000 کەسیان بەم شێوەیە لەناوبرد. مەبەستیش لە دامەزراندنی ئەم دادگا تۆقێنەرانە لە بیانووگەڕان بوون بۆ لەناوبردنی موسڵمانەکان و جووەکانی ئەسپانیا، هەروەها سەرکوتکردنی ئەو میر و دەرەبەگانەی کە سەرپێچیان دەکرد. پێش ئەوەی شانشینی غەرناتە بدرێ بە دەستەوە پەیماننامەی ئاشتی هەبوو لە نێوان فەرمانڕەوایی غەرناتە و ئاراگۆن. ئەم پەیماننامەیە ئەوەندەی تر ڕک و کینەی هێنری چوارەمی هەستاندبوو. بەڵام دەوڵەتی ئەسپانیا لە دواییدا ئەو پەیماننامەیەی پووچاندەوە و زۆریشی کرد لە موسڵمانەکانی ئەسپانیا ببنە دیان یاخود ئەسپانیا بەجێبهێڵن. خاتوو ئێزەبێللا شا لە ساڵی 1504 ی زایینیدا مرد. چوار کیژ و کوڕێکی لە پاش بەجێما. ولیەمی زاڵ، لاپەڕە 285، 1027 ی زایینی هەتا 1087 ی زایینی. دوا هێڕشێکی پەروێز کە بۆ سەر بەڕیتانیا کرابێت و ئاکامێکی سەرکەوتوانەی بەدی هێنابێت لە ساڵی 1066 ی زایینیدا بوو بە سەرکردایەتی دۆقی نۆرماندی ولیەمی زاڵ. ئەم سەرکردە بێباکە بە سوپایەکی چەند هەزار جەنگاوەرەوە لە باکووری فەڕەنساوە توانی بە کەناڵی ئینگلیزی ڕا بپەڕێتەوە و ببێتە تاکە دەسەڵاتدارێک لە سەرانسەری بەڕیتانیادا. ئەم پەلاماردانەی چەندێک سەرکەوتوو بوو لە داگیرکردنی تەختی پاشایی، ئەوەندەیش زیاتر کاریگەر بوو بۆ سەرانسەر مێژووی ئینگلیز بە ڕادەیەک کە ولیەم خۆی لەو باوەڕەدا نەبوو کە بەم شێوەیەی لێ بێت. ولیەم ساڵی 1027 ی زایینی لە شاری ڤالایزی نۆرماندی سەر بە فەڕەنسا بە زۆڵی لە دۆقی نۆرماند ڕۆبەرتی یەکەم هاتووەتە جیهانەوە. لە ساڵی 1035 ی زایینیدا ڕۆبەرتی یەکەم بە نیازی حەج چوو بۆ دیدەنی خانەی پیرۆز، هەر کە گەڕایەوە دەست بەجێ مرد، بەڵام پێش ئەوەی بڕوات ڕای سپارد کە ولیەم ببێتە جێنشینی. ولیەم لە تەمەنی هەشت ساڵیدا بووە دۆقی نۆرماندی. لەو تەمەنەیدا زۆر شپرزە و جەنجاڵ بوو بە کاروباری دەوڵەتەوە. بارۆنەکان و دەرەبەگەکان گوێیان نەئەدایە فەرمانەکان، خۆیان زۆر بە گەورەتر دادەنا لەوەی کە ملکەچی پیشان بدەن. لەبەر ئەوە دۆقنشینییەکەی بۆ ماوەیەک ئاژاوە و بەڕەڵایی تێکەوت. بەڵام ولیەم لەو ساڵانەی ژیانیدا زۆر نگین و بەختدار بوو. هەر بە پانزە ساڵی بووە سوارچاکێکی لێهاتوو. وردە وردە فێری چۆنێتی فەرمانڕانی بوو. هەر لەو دەمەیشدا کەوتە زنجیرە جەنگێکەوە لە دژی باڕۆن و بەگنشینەکان. زۆر بە لێهاتوانە توانی سەرکوتیان بکات و ئەو ناوچانەی میسن و بریتان بخاتە ژێر دەسەڵاتی. لە ساڵانی 1042 ی زایینی هەتا 1066 ی زایینیدا پاشای ئینگلترا ئەدوارد شا لەو کێشەیەدا بوو کە کێ دابنێت لە جێی خۆی. ولیەم هەر کە ئەمەی بیست بە بیانووی خزمایەتییەوە، دایکی ئەدوارد خوشکی باپیری ولیەم بوو. هەموو هێز و توانایەکی تەرخان کرد بۆ داواکردنی تاجی پاشایی. ئەوە بوو لە نزیکی ساڵی 1051 ی زایینیدا بەڵێنی تەواوی وەرگرت لە ئەدوارد شا کە لە پاش مردنی ببێتە جێنشینی. بەڵام لە لایەکی ترەوە هارۆڵد گۆدوین زاوای ئەدوارد شای بۆ پەیدا بوو کە یەکێک بوو لە لۆردە بەتوانا و ناودارەکانی ئینگلیز. لە ساڵی 1064 ی زایینیدا توانی بە هەر فێڵێک بێت دەستگیری بکات. لەو ماوەیەدا زۆر بە چاکی ڕەفتاری لەگەڵ دەکرد و دڵنەوایی دەکرد تا گەیشتە ئەوەی بەڵێنی تەواو لەویش وەربگرێ کە نەک هەر تەنها داوای تەختی پاشایەتی نەکات بەڵکو پشتگیریشی بکا بۆ هێنانەدی داواکەی. ئەوە بوو ئەدوارد شا مرد. بەڵام هارۆڵد ناچار کرا بە زۆر کە لەو بەڵێنەی پەشیمان ببێتەوە و ببێتە پاشای بەڕیتانیا. ولیەم لەم کردارە زۆر توڕە بوو. ئاگری جەنگ هەڵی پێچا. بڕیاری دا کە بە هەرچی شێواز و نرخێک بێت تاجی پاشایی بسەنێتەوە. لە ئابی 1066 دا نیرۆیەکی دەریایی ئامادە کرد بۆ هێرش، بەڵام ڕەشەبای سەختی باکوور ئەو هێرشەی دواخست. هەر لە هەمان کاتیشدا پاشای نەرویج هێرشێکی بەڕێ کرد بۆ سەر بەڕیتانیا، بەڵام هارۆڵد شا توانی بەرەنگاری ڕاوەستێت و سوپاکەی ڕاشکێنێت پاشایش بکوژێت. پاش دوو ڕۆژ بەسەر ئەو سەرکەوتنەی هارۆڵد شادا کەش و ساماڵ خۆش بوو، دەریا هێمن بۆوە، بای باکووریش ئەو گوڕ و تەوژمە سامناکەی نەما. سوپاکانی هارۆڵد شا هێشتا پشوویان نەدابوو، تەواو ماندوو ببوون لە ئاکامی ئەو جەنگەدا دەستبەجێ ولیەم نیرۆکەی بەڕێ کرد و گەیاندیە ڕۆخەکانی باشوور. لە ساڵی 14 ی تشرینی یەکەمی 1066 ی زایینیدا هەردوو سوپاکە بەرەنگاری یەکتر وەستان. لە کارزاری هستنگزی هەر لە بەرەبەیاندا ڕمباز و سوارەکانی ولیەم توانیان تیپەکانی ئەنگلۆ سەکسۆن ببەزێنن. لە دەمی شەویشدا هارۆڵد شا بکوژن. جارێ خۆ براکەی هەر لە سەرەتای جەنگەکەدا کوژرا. سوپاکە تەواو ڕاشکا و تەفر و تونا بوو، ئیتر توانای ئەوەی نەما کە بەرهەڵستی بکات. ئا بەم شێوەیە لە بەرەبەیانی جەژنی زایینیدا ولیەم هاتە سەر تەخت و لە لەندەن تاجی پاشایی کرایە سەر. تۆماس جیفەرسن، لاپەڕە 289. 1743 ی زایینی هەتا 1826 ی زایینی. تۆماس جیفەرسۆن سێهەمین سەرۆکی وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا و خاوەنی بانگەوازی سەربەستی، ساڵی 1743 ی زایینی لە شاری شادۆڵی سەر بە ڤەرجینیا لەدایک بووە. باوکی کابرایەکی ڕووپێو و کشتیارێکی لێهاتوو بووە، لە پاش مردنی سامانێکی یەجگار زۆری بۆ کوڕەکەی بەجێهێشت. جیفەرسۆن بۆ ماوەی دوو ساڵ لە زانکۆی ولیەم ماری خوێندی، بەڵام هیچ بڕوانامەیەکی زانکۆیی بۆ وەرنەگیرا. لە دواییدا بۆ چەند ساڵێک کەوتە خوێندنی قانوون. لە ساڵی 1767 ی زایینی چووە پیشەی پارێزەرییەوە. لەو ماوەی حەوت ساڵەی دواییندا بە کشتیارێکی بەتوانا و پارێزەرێکی شارەزا ناوی دەرکرد تا وای لێهات بووە ئەندامی ئەنجومەنی یاسادانان لە ڤەرجینیا. یەکەم نووسراوی کە دەرکەوت بە ناوی تێڕوانینێکی پێویست لەبارەی ئەمریکای بەڕیتانییەوە بوو. لە ساڵی دواییدا هەڵبژێرا بە نوێنەری ڤەرجینیا بۆ کۆنگرسی کیشوەری دووەم. لە ساڵی 1776 ی زایینیدا دۆسیەی بانگەوازی سەربەستی نووسییەوە. بەر لەو ساڵە گەڕایەوە ڤەرجینیا و چووە نێو دەستەی یاسادانانەوە. لەو ماوەیەدا کارێکی باڵا و سەرکێشی گێڕا لە ئەنجامدانی چەند خاسکارییەکی گرنگ. جیڤەرسۆن بیروڕایەکی تایبەتی هەبوو لە پەروەڕشت و ئازادی ئایینیدا. پاش ئەوەی کە چووە کۆنگرێسەوە پێشنیارێکی پێشکەش کرد دەربارەی بەکارهێنانی ڕژێمی دەیەکی لە پارەی ئەمریکاییدا و پەسەندیش کرا. بەڵام لەبارەی کێشانە و پێوانەدا پێشنیارەکەی پەسەند نەکرا. پاشان پێشنیارێکی تری پێشکەش کرد لەبارەی نەهێشتنی کۆیلەیی لە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکادا، هەرێمە نوێیەکانی، بەڵام بە یەک دەنگ پێشنیارەکەی شکستی هێنا. لە ساڵی 1784 ی زایینیدا نێررایە فەڕەنسا بە گرنگییەکی دبلۆماسی، لەوێ مایەوە و بووە باڵیۆزی وڵاتەیەکگرتووەکان بۆ ماوەی پێنج ساڵ. پاشان لە ساڵی 1789 ی زایینیدا گەڕایەوە لە فەڕەنسا و دانرا بە سەرڕاستگری گشتی وڵات. لەو ماوەیەدا ناکۆکی کەوتە نێوان جێفەرسن و وەزیری داراییەوە. لە ئەنجامدا بەرەی جێفەرسن پارتێکیان پێکهێنا بە ناوی پارتی دیموکراتی ئەمریکا. لە ساڵی 1796 ی زایینیدا هەڵبژێرا بۆ سەرۆکایەتی کۆمار، بەڵام لە هەڵبژاردنی گشتیدا دەنگی ئەوەندە نەهێنا و لەو ساڵەدا سەرنەکەوت، بەڵکو بووە جێگری سەرەک کۆمار. ساڵی 1800 ی زایینی جارێکی دی خۆی هەڵبژاردەوە بەڵام ئەمجارەیان سەرکەوتنی بەدەست هێنا و بووە سەرۆک کۆمار. جێڤەرسۆن وەک سەرۆک کۆمارێک زۆر هێمنانە ڕەفتاری دەکرد لە سیاسەتدا. حەزی بە ئاشتی و ڕێکەوتن دەکرد لەگەڵ بەرامبەریدا. بەم کردارەی زەمینەیەکی زۆر بە نرخی بۆ سیاسەتی وڵاتەیەکگرتووەکان بەجێهێشت. گەورەترین ڕووداو کڕینی زەوی لویزیانا بوو لە فەڕەنسا لە سەردەمی ناپلیۆن پۆناپەرتدا. جیفرسۆن دوو جار بە سەرۆک کۆمار هەڵبژێردرا، بەڵام بۆ جاری سێهەم بۆی نەلوا خۆی هەڵبژێرێتەوە. جیفرسۆن چەندین بەهرەی تیادا کۆببووەوە، بێجگە لەوەی کە مەردێکی سەرڕشتە بوو لە سیاسەتدا، نزیکەی پێنج شەش زمانی دەزانی جگە لە زمانەکەی خۆی. زۆر بایەخ و گرنگی ئەدا بە زانستە سروشتییەکان و بیرکارییەکان. کشتیارێکی لێهاتوو و سەرکەوتوو بوو، ئامرازە نوێیەکانی بەکاردەهێنا و دەیخستە گەڕ لە کشتیاریدا. جان جاک ڕۆسۆ، لاپەڕە 292. 1712 ی زایینی هەتا 1778 ی زایینی. فەیلەسوفی فەڕەنسایی مەزن جان جاک ڕۆسۆ، ساڵی 1712 ی زایینی لە شاری جنێڤی سویسرا لەدایک بووە. هەر کە هاتە جیهانەوە بە ماوەیەکی کەم دایکی مرد. لە تەمەنی دە ساڵیدا باوکی لە جنێڤ دوورخرایەوە. ساڵی 1728 ی زایینی لە تەمەنی شانزە ساڵیدا ئەمیش شاری جنێڤی بەجێهێشت وەک گەڕۆکێک ئەم شوێن و ئەو شوێنی دەکرد. هەر لەو دەمەیشدا کەوتە داوی ئافرەتێکەوە. پێنج زارۆڵەی زۆڵی لێ بوو. هەر پێنجیشیان خرانە خانەی لانەوازانەوە. بەڵام کە گەیشتە 56 ساڵی، دایکی ئەو پێنج زارۆڵەی بە مارەکراوی هێنایەوە. ناویشی تێرێز لافیزێر بوو. ڕۆسۆ ساڵی 1750 ی زایینی لە تەمەنی 38 ساڵیدا لەناکاو سەریهەڵدا و کەوتە ناو ناوانەوە. هەر لەو دەمەیشدا بوو کە ئەکادیمیای دیگۆن خەڵاتێکی دانابوو بۆ نایابترین وتار دەربارەی، ئایا هونەر و زانستەکان بە سوود و پێویستن بۆ خووڕەوشتی کۆمەڵگەی مەردوم؟ بێگومان ڕۆسۆیش زرنگی خۆی دەرخست و توانی خەڵاتی یەکەم بسەنێت. لەو بیروڕایانەی کە دەریخستبوو تیایدا تەنها ئەو دوا ئەنجامە پوختانە بەسوودن کە لە پێشکەوتنی هونەر و زانستەکانڕا بەدەردەکەون. ئا بەم شێوەیە ڕۆسۆ بووە پیاوێکی نووسەری بەناوبانگ. لەو پەڕاوە مەزنانەی کە ڕۆسۆ نووسیبووی، نەژادی جیاواز لە نێوان مەردومدا ساڵی 1775 ی زایینی، ئیمێڵ ساڵی 1762 ی زایینی، هاوبەندی کۆمەڵایەتی ساڵی 1762 ی زایینی، هەروەها پێلێنانەکان لە ساڵی 1770 ی زایینی، جگە لەوەیش کە بایەخی ئەدا بە مۆسیقا، هەر لەم بوارەیشدا دوو ئۆپێرای نووسیوەتەوە. هەرچەندە ڕۆسۆ پەیوەندی و دۆستایەتی هەبوو لەگەڵ زۆر لە نووسەرە ئازادیخوازەکان و لەگەڵ ئەوانەی کە بەشدار بوون لە بزووتنەوەی ڕۆشەنبیری سەدەی هەژدەمدا وەک دیدرۆ، بەڵام لە دواییدا بە هۆی بیرکردنەوەکانی بەرە بەرە لێیان دوور دەکەوتەوە. ناکۆکییەکیش پەیدا بوو لە نێوان ڕۆسۆ و ڤۆلتێردا لە شاری جنێڤ لەسەر شانۆگەری. سووربوونی ڕۆسۆ لەسەر ئەوە بوو کە شانۆی دانابوو بە شوێن و فێرگایەکی بەدخوو. لە سەرەتای ساڵی 1762 ی زایینیدا دەوڵەت کەوتە بیانوو و تەنگ پێ هەڵچنینی بە هۆی نووسینە سیاسییەکانیەوە. ئەم کێشە و گیروگرفتانەی وای لێکرد کە دووچاری نەخۆشیە دەروونیەکان ببێت و تا ڕادەیەک کە زۆر لە دۆستان لێی بتەکێنەوە، ئیتر دۆستی وای لە دەور نەما کە هانای بۆ بەرێت و کۆمەکی پێ بکات. لەو 20 ساڵەی دواییندا بە ژیانێکی نائومێدی و کولەمەرگیەوە گوزەرانی دەکرد. ئا بەم جۆرە مایەوە تا ساڵی 1778 ی زایینی لە شاری ئێرمینۆنی فەڕەنسادا دوا سەری نایەوە. نووسینەکانی ڕۆسۆ بە یەکێ لەو کارنامە گرینگ و سەرەکیانە دادەنرێ لە چرۆکردن و گەشەکردنی سۆشیالیستی و نەتەوایەتیی ڕۆمانسی و دیکتاتۆری، جگە لەوەیش کە ڕێخۆشکەرێک بوو بۆ بەرپابوونی شۆڕشی فەڕەنسا. هەروەها دۆخێکی زۆر گرنگی گێڕا لە داڕشتنی یەکسانی و دیموکراسی ئەرمانی. مەزنی و فرایستەی ڕۆسۆ دەگەڕێتەوە بۆ گرنگی و کاریگەری ئەو پەڕاوەی، ئیمێڵ، بۆ سەر بیردۆزەکانی یاددان، لەو پەڕاوەیدا لاوێک دەکاتە نموونە کە چۆن لە سەرەتاوە گۆش و پەروەردە دەکرێ، چۆن لە سەر بیردۆزەکانی دەدوێت لەگەڵ ئەو گۆڕانانەی کە بەسەر ئیمێڵدا دێت لە هەڕەت و ڕێچکەی ژیانیدا. ئێدوارد جینێر، لاپەڕە 295، 1749 ی زایینی هەتا 1823 ی زایینی. ئەدوارد جینێری پزیشک، ئەو زانا مەزنەی کە تەکنیککاری کوتانی خاس و ئاسان کرد بە ڕێگەیەکی پاک و ڕێکوپێک بۆ خۆپاراستن لەو نەخۆشیە سامناکەی کە ناو دەبرێت بە ئاوڵە یان خوریکە. لەم سەردەمەی ئێستاماندا پاش ئەوەی کە ڕێکخراوی تەندروستی جیهان ئاشکرای کرد کە جیهان بە سایەی جینێری مەزنەوە پاک بۆتەوە لە نەخۆشی ئاوڵە، دەبێت ئەوەیش لە یاد نەکەین کە ئاوڵە چەنێ نەخۆشییەکی بەسام و درم و کوشندەیە بە ڕادەیەک کە لە سەردەمێکدا سەرانسەری ئەوروپای گرتبووەوە و نزیکەی 10% تا 20% ی لێ مران، ئەوانەیش کە دەمانەوە نزیکەی 10% تا 15% ی سەروسەکوتیان ناشرین و کونجاوی دەبوو. ئەم نەخۆشییە وە نەبێت تەنها هەر لە ئەوروپایدا بوو، بەڵکو چەندین وڵاتانی تری وەک ئەمریکای باکوور و هیند و چین و شوێنی تری گرتبووەوە. ئەو شوێنانەی کە ئەم نەخۆشیەی تیادا دەردەکەوت بە زۆری منداڵ تووشی دەبوو. بەڵام ئەوانەی کە تووشی دەبوون و لە مردن ڕزگاریان دەبوو، جارێکی تر تووشی نەدەبوونەوە. ئەم دیاردەیە بەرە بەرە لە وڵاتە خۆرهەڵاتەکاندا ڕەچاو دەکرا و کوتانیان هێنایە ناوەوە، ئەویش بە دەرهێنانی کەمێ لە زیچکاوی نەخۆشییەکە و کەسێکی ساغیان پێ دەکوتا. ئەم دیاردەیە دەماودەم گەیشتە ئینگلتەرا، پێش بە دەرکەوتنی جینێر، هەتاوەکو جینێر خۆیشی لە تەمەنی هەشت ساڵیدا کوترا. بەڵام بەم ڕێگەیە ماکی ترسناکی هەبوو. زۆربەی ئەوانەی بەم ڕێگەیە دەکوتران بەرگریان پەیدا دەکرد لە دژی ئەو نەخۆشییە گەر نەمردنایە، بەڵام ماکی نەخۆشییەکەیان پێوە دەردەکەوت. دووچاری هێرشێکی پیس و سەخت دەبوون و سەروسەکوتیان ناشرین و ترسناک دەبوو بە بڵۆقی کێمدار. لەبەر ئەوە زۆر بە کارێکی پێویست دەزانرا بۆ خستنەگەڕی باشترین ڕێگەیەک بۆ بەرهەڵستی ئەم نەخۆشییە بێ ئەوەی ناشرینی و نەنگی لە لەشی مرۆڤدا بەجێبهێڵێت. جینێر ساڵی 1749 زەینی لە شارۆچکەی بێرکلی سەر بە هەرێمی گلۆشستەری ئینگلترا لەدایک بووە. لە تەمەنی دوانزە ساڵیدا لە ژێر دەستی پزیشکێکی نەشداردا دەیخوێند و زانستی توێکاری فێربوو لێوەی. پاش ماوەیەک کەوتە پزیشگەری لە نەخۆشخانەیەکدا. لە ناوەڕاستی چلەکانی تەمەنیدا ناوی دەرکرد بە پزیشکێکی نەشداری چوست و کارا لەو ناوچەیەدا. جینێر ئەو پەند و بڕوا پێشینانەی بیستبووەوە کە باو بوو لە نێو دانیشتوانی ناوچەکەیدا، گەر هەر کەسێک تووشی ئاوڵەگا بێت، نەخۆشییەکی سووکە تووشی چێل دەبێت و تەشەنەیش دەکات بۆ سەر مرۆڤ. ئیتر تووشی سووکە ئاوڵە نابێت. هەرچەندە ئاوڵەگا بۆ مرۆڤ زیانبەخش نییە، بەڵام نیشانەکانی تا ڕادەیەک لە سووکە ئاوڵە دەچێت. لێرەدا جینێر ئەو وتە و بڕوایانەی لای خۆی گەڵاڵە کرد. ئینجا بیری لەو ڕێگەیە دەکردەوە کە ئەگەر مرۆڤێک بە ئاوڵەگا بکوترێت، لەوانەیە بە دڵنیاییەوە ببێتە ڕێخۆشکەرێک بۆ بەرگری لەو سووکە ئاوڵەیە. لە ساڵی 1796 ی زایینیدا جینێر ئەم تێبینیەی لە منداڵێکی هەشت ساڵاندا تاقی کردەوە و بە کێمی ئاوڵەگا کوتای، منداڵەکەیش تووشی ئاوڵەگا بوو. ئینجا لە دواییدا بە کێمی سووکە ئاوڵە مرۆڤ تووشی دەبێت، مناڵەکەی کوتایەوە جارێکی تر. لە ئەنجامدا سەیری کرد هیچ کاری تێناکات و هیچ نیشانەیەکیش لێوەی دیاری نادا. لەمەوە بۆی دەرکەوت کە ئەم منداڵە بە هۆی کوترانەکەی پێشوویەوە بەرگری پەیدا کردووە بەرامبەر بەو دوو جۆرە ئاوڵەیە. لە پاش چەند زانستگەرییەکی تر ئەنجامی کارەکانی لە پەرتووکێکدا ڕەنووس کرد و ساڵی 1797 ی زاینی لەسەر ئەرکی خۆی بڵاوی کردەوە. دوابەدوای ئەمیش چەند نووسراو و وتارێک دەربارەی ئەم کارە مەزنە و ئەنجامەکانی بڵاوکرایەوە. پاش ئەوە ئیتر کوتانی ئاوڵە بە زوویی بڵاو بووەوە لە ئینگلترا. هەر دەست بەجێش بووە فەرمانێکی تەوزیمی لە سوپا و نیرۆی دەریاییدا، خێرا بە جیهانیشدا بڵاو بووەوە. جینری مەزن وەنەبێ لە دوای ئەو دۆزینەوەی چاوی لە دەوڵەمەندی بووبێت. پۆل پۆل خەڵک دەهاتنە لای و بە خۆڕایی دەیکوتان. لە سەر ئەم کارە مەزنەی پارلەمانی ئینگلیزی خەڵاتێکی 10,000 جونەی ئەستەرلینی پێ بەخشی، پاش ماوەیەکی تریش 20,000 جونەی پێ بەخشی، جگە لە چەندین مەدالیا و نەوازی باڵا کە پێشکەشی کرا. زۆر بە شکۆمەندییەوە خۆشنوودی و پیرۆزباییان لێ دەکرد. جنێر خاوەن خێزان بوو، سێ منداڵی هەبوو، نزیکەی 73 ساڵ ژیا. لە سەرەتاکانی ساڵی 1823 ی زایینیدا هەر لە زادگاکەی خۆیدا کۆچی دوایی کرد. وڵهێڵم کۆنڕاد ڕۆنتگن، لاپەڕە 299، 1845 ی زایینی هەتا 1923 ی زایینی. زانای مەزن، وڵهێڵم کۆنڕاد ڕۆنتگن، دۆزەری تیشکی ئێکس ڕەی، ساڵی 1845 ی زایینی لە شاری لینیبی سەر بە ئەڵمانیا لەدایک بووە. لە زانکۆی زیورخ بڕوانامەی پزیشکی وەرگرت. لەو 19 ساڵەی دوایینیدا لە چەندین زانکۆ کاری دەکرد تا وای لێهات بە زانایەکی زرنگ ناوی دەرکرد. لە ساڵی 1888 ی زایینیدا لە زانکۆی وزبێرگ دامەزرا بە ئوستاد و بەڕێوەبەری ئامۆژگای فیزیک. هەر لەم ئامۆژگایەدا بوو کە دەستکەوتە مەزنەکەی بە ئەنجام دا و پێوەی ناسرا. لە هەشتی تشرینی دووەمی 1895 ی زایینیدا هەستا بە چەند تاقیگەرییەک لەسەر تیشکە کاثۆدەکان. ئەم تیشکانە پێکهاتوون لە شاڵاوێکی ئەلکترۆن کە لە بارێکی کرژدا دەردەچێ. ئەم کرژییەش لە نێوان دوو جەمسەری کارەبادا پەیدا دەبێ کە بەستراون بە هەردوو سەری لوولەیەکی شووشەیی داخراوی بەتاڵکراو لە هەوا. ئەم تیشکە کاثۆدانە هەرچەندە تا ڕادەیەک سمێنەر نین، بەڵام لە نێوەندێکی هەوادا بۆ دووری چەند سانتیمەترێک بڕ دەکەن. لێرەدا ڕۆنتگن لوولەی تیشکە کاثۆدەکەی بە پەڕەیەکی ڕەشی ئەستوور داپۆشی تاوەکو هیچ ڕۆشناییەک لێوەی ڕا دەرنەچێتە دەر ئەگەر تەزوویەکی کارەبای پێدا چوو. کە تەزووە کارەباکەی کردەوە زۆر هاژ و حەپەسا. سەیری کرد ئەو گڵۆپە فلۆرسێنتەی کە بە تەنیشتیەوەیەتی دەدرەوشێتەوە، هەروەکو ڕۆشنایی چوبێتە ناو لوولەکەوە و ڕۆشنی کردبێتەوە. جا کە تەزووە کارەباکەی دەبڕی ئەو گڵۆپەیش لە درەوشانەوە دەکەوت. لەمەوە بۆی دەرکەوت کە ئەو لوولە داپۆشراوە هیچ ڕۆشناییەک لێوەی ڕا نەچووەتە دەر. کەواتە دەبێ تیشکێکی نەبینراو هەبێ کە لە لوولەکەوە ڕادەچێتە دەرەوە لە کاتی پیابردنی ئەو تەزووە کارەبایە. لەبەر ئەوەی کە سروشتی ئەم تیشکە مەنگ و شاراوە بوو لای، هێمایەکی جەبری بۆ دانا بە ناوی ئێکس واتە نەزانراو. ڕۆنتگن بەم ئەنجامانەی زۆر خۆشنوود بوو. گشت بیروهۆشی تەرخان کرد بۆ ڕەباز و لێکۆڵینەوەی سروشتی ئەم تیشکە تا گەیشتە ئەوەی ئەم ڕاستیانەی بۆ ڕوون بێتەوە. یەکەم، تیشکی ئێکس دەتوانێت زۆر ماددە بدرەوشێنێتەوە. دووەم، تیشکی ئێکس دەتوانێت چەندین تەنی تاریک بسمێت. هەر بە شێوەیەکی تایبەتیش سەیری کرد ئەم تیشکانە دەتوانن ماسولکەکانی مرۆڤ بسمن، بەڵام ناتوانن ئێسک بسمن. بۆ ئەم مەبەستەیش دەستی خستە نێوان لوولەی تیشکە کاثۆدەکان و بەربەستێکی ڕۆشن، سەیری کرد نیگاری ئێسکی دەستی لە سەر بەربەستەکە دیارە. سێهەم، ئەم تیشکە ئێکسانە بە هێڵێکی ڕاست دەردەپەڕن. ڕۆنتگن لە کانوونی یەکەمی 1895 ی زایینیدا یەکەم نامەیەکی لە بارەی تیشکی ئێکسەوە نووسی. ئەو ڕاپۆرتەی سەرنجی زۆر لە زانایانی ڕاکێشا. هەر لە ماوەی چەند مانگێکدا پتر لە سەدان زانا کەوتنە زانستگەری و لێکۆڵینەوە لەسەر ئەم تیشکە ئێکسە. لە ماوەی ساڵێک نزیکەی هەزار زانستنامە دەربارەی ئەم ڕشتەیە پەخش و بڵاو کرایەوە. یەکێک لەو زانا زرینگانەی کە زۆر بایەخی بەم ڕشتە دەدا ئەنتۆنی بیکۆرێل بوو کە سەرەتای زانستگەرییەکانی لەسەر تیشکی ئێکس بوو. بەڵام لێوەی ڕا گەیشتە چەند ئەنجامێکی سامناکتر لە تیشکی ئێکس. ئا لەم دیاردەیەوە بۆمان دەرەنجام ئەبێ کە چەنێ ئەو دۆزینەوانە نزیکی یەکترن و تا ڕادەیەکیش تان و پۆی یەکترن. ڕۆنتگن شایەنی ئافەرین و شکۆمەندییەکی بێ پایانە، چونکە بە تەنها هەر بە خۆی ئەرکی ئەو کارە مەزنەی گرتە ئەستۆ و توانی سەرکەوتوانە بە ئەنجامی بهێنێت. ڕۆنتگن هەرچەندە ژنی هێنابوو بەڵام وچاخی کوێر بوو، لەبەر ئەوە هەر لە زووەوە کیژێکی بە منداڵی گرتە لای خۆی و پێی گەیاند. لە ساڵی 1901 ی زایینیدا خەڵاتی نۆبڵی لە فیزیکدا پێ بەخشرا. ئەمەیش بە یەکەمین خەڵات دادەنرێ کە لە ڕشتەی فیزیکدا درابێ. ساڵی 1924 ی زایینی لە شاری میونخی ئەڵمانیا کۆچی دوایی کرد. یۆهان سیباستیان باخ. لاپەڕە 303، 1685 ی زایینی هەتا 1750 ی زایینی. باخ دانەری مۆسیقایی مەزن، یەکەم هونەرمەندێکی مۆسیقازان بوو لە پەیدا کردنی ڕازاوترین چەشن و شێوە بۆ پێکەوە بەستنی ئەو شێوازە نەتەوەییانەی کە لە مۆسیقای ئەوروپایی ڕۆژئاوادا وەک نەریتێکی نەتەوەیی باو بوون، بە تایبەتی لە ئیتاڵیا و فەڕەنسا و ئەڵمانیادا. هەروەها برەوی دا بە پێز و بە چێژ کردنی هەر یەکە لەو چەشن و شێوانە بە جیاجیا. باخ هەرچەندە لە یەکەم 50 ساڵەی دوای مردنیدا تا ڕادەیەک فەرامۆش کرابوو، بەڵام لە پاش ئەو ماوەیە بەرە بەرە بلیمەتی و ناوبانگی لە گشت جیهاندا دەنگی دایەوە. خۆ بە ڕاو تەگبیری شارەزایان و پێزانان بێت یەکێکە لەو دوو یان سێ دانەرە مۆسیقازانانەی کە لەم جیهانەدا ژیاون. بە ڕای هەندێکیش بە هەرە مەزنترین مۆسیقازانی سەر ئەم زەمینە دادەنرێ. باخ ساڵی 1685 ی زاینی لە شاری ئایسناخی ئەڵمانیادا لەدایک بووە. خۆشبەختی لەوەدا بوو کە لە نێوەندێکی هونەربەهرەدا پەروەردە کرا. بەو کارە هونەریانە و بە بەرهەمە بەپێزانە گۆشکراو بوونە هاندەرێک بۆی. لە ڕاستیدا بنەماڵەکەیان هەر لە پێش لەدایکبوونی باخیشدا هەر ناودار و بەرز بوون لە هونەری مۆسیقادا، بەوەی کە باوکی کەمانژەنێکی لێهاتوو بوو، دوان لە مامەکانی مۆسیقادانەرێکی بەهرەدار بوون، هەتاوەکو هەندێ لە ئامۆزاکانیشی زۆر زرنگ و لێهاتوو بوون لە مۆسیقادا. باخ لە تەمەنی نۆ ساڵیدا دایکی مرد. پاش ئەوە بە ساڵێک باوکیشی مرد. لە خوێندنگای سانت میکایل لە شاری لۆمبێرگ وەرگیرا و بواری پێدرا کە بە خۆڕایی بخوێنێت. جا لەبەر ئەوەی کە هەژار و دەست کورت بوو، دەنگێکی پڕ سۆزیشی هەبوو. هەر کە خوێندنی تەواو کرد دانرا بە کەمانژەنی ئۆرکێسترا لە خوێندنگاکەدا. لەو 20 ساڵەی دواییندا چەند کار و فەرمانی پێ سپێرا، هەر لەو ماوەیەشدا ناوی دەرکرد بە ئۆرگەنژەنێکی بەتوانا و دانەر، ئوستادێکی مۆسیقا و ڕابەرێکی باڵا لە ئۆرکێسترادا. ساڵی 1923 ی زایینی لە تەمەنی 38 ساڵیدا دامەزرا بە فەرمانبەر لە کەنشتەی سانت تۆماس لە لایبزیگ بە ناوی سەرۆکی خۆشخوانان. لەسەر وشەی خۆشخوانان پەراوێزێک هەیە. خۆشخوانان واتە سەرۆکی چوقی کەنشتە، پێی دەڵێن کانتۆر. کۆتایی پەراوێز. ئیتر لەو 27 ساڵەی دوا ژیانیدا لەسەر ئەو فەرمانەی مایەوە تا ساڵی 1950 ی زایینیدا کۆچی دوایی کرد. هەرچەندە باخ هەمیشە ژیانێکی گۆشەگیری دەبردە سەر و لە توانایدا هەبوو کە خۆی و خێزانەکەی بە باشی بەخێو بکات، بەڵام گەر سەرنج بدەین ئەوەندەی مۆزارت و بیتهۆڤن ناسراو و بەناوبانگ نەبوو لە هەڕەتی ژیانیدا، تەنانەت ئەوەندەی فرانز و شۆپانیش ناوبانگی نەبوو. هۆیەکەیشی دەگەڕێتەوە بۆ ئەوەی کە هیچ کەسێک لە سەردەمی ژیانیدا دانی بە بلیمەتی ئەودا نەدەهێنا. هەتاوەکو دەگێڕنەوە، لە لایبزیگ ئەنجومەنی شارەکە بڕیاری دا بە دامەزراندنی مۆسیقاژەنێکی پلەی یەکەم، جا دەستەی تاقیکردنەوە ئەوەندە لە باخ یان ڕانەدەبینی کە بتوانێت بەم کارە هەڵبستێت، بەڵام پاش ڕاڕایەکی زۆر و نەهاتنی دوان لەو یەکەم کەسانەی کە هەڵبژێررابوون بۆ ئەم کارە، ئینجا باخیان دەستنیشان کرد. پێش ئەوەی ئەم کارە بگرێتە ئەستۆ بۆ چەند ساڵێک لە یەکێ لە کۆشکی دۆقەکاندا وەک ئۆرگژەنێک کاری دەکرد. سەیر ئەوەیە کە کاتێک ویستی واز لەو کارەی کۆشک بهێنێت و خۆی بگەینێتە ئەو فەرمانە نوێیە، دۆق هەستی بەو جموجۆڵەی کرد و ڕازی نەبوو کۆشک بەجێ بهێڵێت، جا لە ترسی ئەوەی نەوەکو ڕابکات خستیە زیندانەوە. نزیکەی سێ هەفتەی لە زیندان بردە سەر تاکو دۆق دڵی نەرم بوو بەڕەڵای کرد. باخ لە تەمەنی 22 ساڵیدا کیژی دووەمی مامەکەی مارە کرد و حەوت منداڵی لێ بوو، بەڵام لە تەمەنی 35 ساڵیدا ژنەکەی مرد. لە ساڵی دواییدا ژنێکی تری هێنا، لەمیش سیانزە منداڵی لێ بوو. لەو منداڵانەی تەنها نۆیان لە ژیاندا مانەوە، چواریان لەوانە بوونە مۆسیقازانێکی بەهرەدار و لێهاتوو. باخی مەزن ناسراو بووە دانەرێکی مۆسیقای فرەبەرهەم. نزیکەی 300 کانتاتای داناوە. بریتییە لە داستانێک لەسەر ئاوازی مۆسیقا بە دەنگی کۆرس بوترێ بە بێ نواندن. کۆمەڵێک لە 48 ڤیۆجیو، بریتییە لە دانراوەیەکی مۆسیقایی کە چەندین دەنگ بەشدار دەبن بە گوێرەی ڕێساکانی مۆسیقا. سەرەڕای ئەوەیش چەندین پێشەکی مۆسیقایی داناوە کە بریتین لە زیاتر لە 140 پێشەکی. زیاتر لە سەد دانراوی مۆسیقایی لەسەر هارپ، 23 کۆنسێرت و چوار پارچە مۆسیقا بۆ پێشەکی ئۆپێرا و 33 سۆناتا، پێنج دانراوی مۆسیقایی کەنیشتەیی و چەندین پارچە مۆسیقای تر. گەر ئەمانە هەموو کۆ بکرێتەوە خۆی دەدات لە زیاتر لە 800 پارچە مۆسیقا کە لە ژیانیدا داینابێت. باخ لۆثەر ڕەو بووە، باوەڕی زۆر بە ئایین بووە، دەیویست هەمیشە مۆسیقاکانی بۆ خزمەتی کەنشتە بێت، لەبەر ئەوە گەر سەرنج بدەین زۆربەی کارە مۆسیقاییەکانی مۆرکی ئایینی پێوە دیارە. مۆسیقاکانی هەروا بەم چەشن و ڕێبازە دەڕۆیشت و هەوڵی نەئەدا شێوەی تری تازە دابهێنێ. ئەو بەرهەمە مۆسیقاییانەی کە لە لوتکەدا بوون هەروا بە نەناسراوی مانەوە هەتاوەکو 50 ساڵیش لە دوای مردنی. بەڵام لە پاش ساڵی 1800 ی زایینییەوە ئەستێرەی گەشی هەڵیدایەوە و شەوەزەنگی هونەری مۆسیقای سەرانسەر ڕۆشەن کردەوە. سەیریش ئەوەیە مۆسیقاکانی بە چەشن و مۆرکێکی کۆن ناودەبرا لە سەردەمی ژیانیدا، بەڵام ئێستا پاش تێپەڕبوونی 200 ساڵ بەسەر ئەم بەرهەمە، دەردەکەوێ کە ئەم بەرهەمە نایابانە، ئەم بەرهەمە بەپێز و بڵاوانەی شایستەی ڕێز و شاباش و ئافەرینە. لاوتزۆ، لاپەڕە 308، لە سەدەی چوارەمی پێش زایینیدا ژیاوە. لاوتزۆ کە نازناویەتی واتە پیریات، لەسەر وشەی پیریات پەڕاوێزێک هەیە. پیریات واتە پیرە مامۆستا. کۆتایی پەڕاوێز. هاوچەرخی کۆنفۆشیۆس بووە. لە باکووری چیندا لەدایک بووە و هەر لەوێش ژیاوە. وەک مێژووناس و فەرمانبەرێکی لێپرسراو لە ئەرشیفی میریدا ژیانی گوزەران کردووە. لە شاری لویانگ پایتەختی پاشایانی بنەماڵەی تشۆ. لاوتزۆ بە دانەری مەزنترین ڕێبازنامە، تاو، تو، تشینگ دادەنرێ، کە خوێنرابێتەوە و گۆڕابێت بۆ زمانەکانی تر. ئەم ڕێبازەیشی کە بە شێوەیەکی بەپێز دەدوێ لەسەری بریتییە لە ڕێبازگەی سروشتی یان سروشتبەندی. ناوەڕۆکی تاوایەتی کە ناوی ڕێبازگەکەیە دەدوێت لەسەر ئەوەی کە مەردوم نابێت دژی تاو بێت، بەڵکو بایەتە ڕام بێت و بە تەواوی پەیڕەوی بکات. خۆهەڵکوتانیش بۆ دەسەڵات و فیز و خۆ زل گرتن کارێکی ناهەموار و ناڕەوایە جگە لەوەیش کە کارێکی بەدخوانییە. جا ئەوەی بیەوێ لە ژیانیدا نەدۆڕێت پێویستە لەگەڵ تاودا هەمیشە گوزەران بکات و ئاشنا بێت. ئەوانەی کە تاوەڕەون دەڵێن، ئاو لەو پەڕی ڕوون و ناسکیدایە. زۆر بە خوایشتی و ئاسانیش ڕۆ دەبێتە نزماییەکانەوە. بە هاواری هەموو لاوازێکەوە دێت بەبێ هیچ بەرهەڵستییەک. هەرگیز ناتوانرێ ئاو بشکێنرێت و لەناو ببرێ، کەچی سەختترین بەرد و تاوێری زۆر زل گەر سەردەمێکی بەسەردا بڕوات تووشی تێکشکاندن و نەمان دەبێت. سەبارەت بە خودی مەردومەوە، ئاسوودەیی و ژیانێکی سروشتبەندی تەنها ئامۆژگاری و ڕێبازێکە بۆ دوورکەوتنەوە لە هەموو توندوتیژی و پولەکییەک. پێویستە لەسەر مەردوم بە چاوێکی سووک و بە فیز و بێ بایەخەوە هەوڵ نەدا بۆ خاسکردنی جیهان، بەڵکو بە پێچەوانەوە دەبێت زۆر بە گرینگی و ڕێزەوە تێی بڕوانێت. سەبارەت بە دەوڵەتیش، سستڕەوی و پەلەنەکردن باشترین و چاکترین و پتەوترین سیاسەتە. گەر یاسای زۆر دانرا و سازێنرا وە یان دەستوورە کۆنەکان زۆر بە زەبری و دڕندەیی خرانە گەڕ، ئەوا کاروبار ئەوەندەی تر ئاڵۆز و شێواوتر دەبێ. باجی زۆر و بەرنامەی پێشکەوتن و شەڕ و شۆڕ، ئەمانە و چەندین کاری تر لە دەوڵەتدا دەبنە هۆی شکستهێنان لە یەزدی فەلسەفەی تاودا. هەرچەندە تاوایەتی لە سەرەتادا وەک باوەڕێکی فەلسەفی پساتی شکۆفەی کرد و هاتە کایەوە، بەڵام بەرە بەرە لە دواییدا بووە بزوتنەوەیەکی ئایینی، پاشان چەند گۆڕانێکی هات بەسەردا و هەندێ بڕوای ئەفسوونی کەوتە نێویەوە بە چەشنێکی وا کە زۆر لە نەریت و ئامۆژگارییەکانی لاوتزۆ لابدات. هەرچەندە ئەم ڕێبازگەی لاوتزۆ تاوایەتی لە نامیلکەیەکی قەوارە بچووکدا خۆی دەنوێنێت، بەڵام زیاتر لە کۆنفۆشیۆس بە کاریگەرتر بوو لە چیندا. لە وڵاتانی خۆرنشیندا بە نزیکەی 40 جاری جیاواز گۆڕاوە بۆ زمانی ئینگلیزی، کەچی ئەوەندەی سیپارەی پیرۆزی دیان بایەخ و باوی نەبووە لە نێوانیاندا. هەرچەندەیش تەنها کۆنفۆشیۆسی فەلسەفەی باو بووە لە چیندا، بەڵام لاوتزۆ تەنانەت لای کۆنفۆشیۆس باوەڕەکانیش زۆر بەڕێز و پیرۆز بووە. هەر لەم ڕۆژنەوە دیارە کە چۆن بڕوای تاوایەتی خۆی ئاخنیوەتە نێو بڕوا و ئامۆژگارییەکانی کۆنفۆشیۆسەوە، ملیۆنان کەس پەیڕەویان کردووە، کەچی لەگەڵ ئەوەیشدا زۆر کەم هەن کە خۆیان بە پەیڕەوانی تاو دابنێن. بەڵام دەبێت ئەوەیش بزانین کە هیچ فەیلەسوفێک جگە لە کۆنفۆشیۆس نەگەیشتووەتە ئەو پلە و پایەی لاوتزۆ. ئێنریکۆ فێرمی، لاپەڕە 311، 1901 ی زەینی هەتا 1954 ی زەینی. فێرمی ئەو زانا مەزنەیە کە یەکەم کارلیکگای گەردیلەیی سازاند. ساڵی 1901 ی زەینی لە شاری ڕۆمای ئیتاڵیا لەدایک بووە. زانکارێکی هەڵکەوتوو و بەهرەدار بووە. لە تەمەنی 21 ساڵیدا دکتۆرانامەی لە فیزیکدا وەرگرت. لە تەمەنی 26 ساڵیدا بووە ئوستاد لە زانکۆی ڕۆما. لەو ساڵانەی ڕا یەکەم نامەی لە فیزیکدا بڵاو کرایەوە کە تایبەت بوو بە ئاماری کوانتەم. ساڵی 1938 ی زەینی خەڵاتی نۆبڵی لە فیزیکدا پێدرا. ڕشتەکەیشی لەبارەی ئەلکترۆن مژینەکانەوە بوو. ئیتاڵیای ئەو سەردەمە ڕژێمی فاشی بە سەرۆکایەتی مۆسۆلۆنی فەرمانڕانی دەکرد. فێرمیش وەک هاوڵاتییەک ناخۆشگوزەرانی دەکرد. جا چونکە ژنەکەیشی جولەکە بوو ئیتر ئەوەندەی تر بەدڕەفتاریان لەگەڵ دەکرد. فێرمی هەر بە خۆیشی حەزی بەو ڕژێمە نەبوو. لە مانگی کانوونی یەکەمی 1938 ی زاینیدا کە چوو بۆ ستۆکهۆڵم بۆ وەرگرتنی خەڵاتەکەی، ئیتر لەوێوە نەگەڕایەوە بۆ ئیتاڵیا، بەڵکو خۆی گەیاندە نیویۆرک. لە زانکۆی کۆلۆمبیا بە گەرمی پێشوازی لێکرا و خۆشنوودی خۆیان دەربڕی بە هاتنی یەکێ لە زانا مەزنەکانی جیهان بۆ نێو دەستەی مامۆستایانی زانکۆ. ساڵی 1944 ی زاینی بۆ هاوڵاتییەکی ئەمریکایی و ڕەگەزنامەی پێدرا. لە ساڵی 1938 ی زاینیدا دەریخست کە مژینی ئەلکترۆنەکان هەندێ جار دەبێتە پەرتاندنی گەردیلەکانی یۆرانیۆم. جا کاتێک ئەو ڕاپۆرتەی بڵاو کرایەوە دەست بەجێ پاش لێکۆڵینەوەیەکی قوڵ بۆی دەرکەوت کە ئەگەر گەردیلەی یۆرانیۆم بپرتێنرێت ئەوە ئەوەندە نیۆترۆن دەردەپەڕێ کە بەس بێ بۆ دەستپێکردنی ڕەچە کارلێکردن. هەر بەدوای ئەمەیشدا یەکسەر ترسی ئەوەی لێنیشت کە بۆ مەبەستی جەنگ و وێرانکردن بەکاربهێنرێت. بۆ چەڵاندنی کارەکەی، ساڵی 1938 ی زەینی پەیوەندی بە نیرۆی دەریایی ئەمریکاوە کرد تاکو دارندەی بکەن لەوەڕای چەکی گەردیلەییدا. بەڵام ئەوە بوو چەند مانگێک بەسەر ئەم داخوازییەیدا چوو هێشتا دەوڵەتی ئەمریکایی نەیخستبووە بەرنامەی خۆیەوە کە بایەخ و گرنگی بە وزەی گەردیلەیی بدات. جا کە دەوڵەتی ئەمریکا هاتە سەر ئەوەی گرنگی بدات بە وزەی گەردیلەیی کەوتە نەخشاندن و ڕێخۆشکردن بۆ دروستکردنی یەکەم کارلێکگای گەردیلەیی و دڵنیابوون لەوەی بزانێت ئایا دەشێت ڕەچە کارلیکێک پەیدا بکات. هەر بۆ ئەم مەبەستەیش پەیوەندی کرا بە زانای مەزنەوە فێرمی، لەبەر ئەوەی کە یەکێ بوو لەو زانا مەزنانەی گرنگی دەدا بەم کارە هەڵبژێررا بە سەرۆککاری ئەو کۆمەڵەی کە پێکهێنرابوو بۆ دروستکردنی یەکەم کارلێکگای گەردیلەیی. زانای مەزن فێرمی یەکەم جار لە زانکۆی کۆڵۆمبیا کاری دەکرد، پاشان چووە زانکۆی شیکاگۆ، لەوێ لە کانوونی یەکەمی 1942 ی زاینیدا گەیشتە ئەوەی ئەنجامی دروستکردنی یەکەم کارلێگای بە سەرکەوتووانە بڵاو بکاتەوە کە ئەمیش بە سەرەتای چەرخی گەردیلە دادەنرێ. ئەو ڕۆژەی کە بۆ یەکەم جار لە مێژوودا مرۆڤ بە کارێکی وەها مەزن هەڵدەستێت و سەرکەوتووانە بە ئەنجامی دەدات. فێرمی لە پاش جەنگ بووەوە ئوستاد لە زانکۆی شیکاگۆ. لەگەڵ ژنەکەی و دوو منداڵەکەیدا ژیانی گوزەران دەکرد تا لە ساڵی 1954 ی زایینیدا کۆچی دوایی کرد. لەبەر ڕێز و یادکردنەوەیشی توخمی سەدەمینیان لە خشتەی توخمەکاندا ناونا فێرمیۆم. تۆماس ماڵتۆس، لاپەڕە 314، 1766 ی زایینی هەتا 1834 ی زایینی. ساڵی 1797 ی زایینی مەردێکی ئینگلیزی نەناسراو بە ناوی تۆماس ماڵتۆس نامیلکەیەکی بڵاو کردەوە بە ناوی، وتارێک دەربارەی بناغەی ژمارەی دانیشتوانەوە و کاری بۆ سەر دواڕۆژی فرازیەی کۆمەڵ. ئەم وتارە کاریگەرییەکی زۆر گەورەی گێڕا لە نێو پساتدا. ناوەڕۆکی نووسینەکەی لە تەقینەوەی ژمارەی دانیشتوان دەدوێ لە سەر بڕشت و بە بەرهەمهێنانی خواردەمەنی لە جیهاندا. ئەم بیرەی بە شێوە و یەکاڵاکردنێکی سەخت و توند هێنایە پێشەوە. بۆ زیاتر ڕوونکردنەوەی دەیوت کە ژمارەی دانیشتوان واتە مەردوم بە شێوەیەکی ئەزگارەندازە زۆر دەبێت واتە یەک، دوو، چوار، هەشت، شانزە و هیتر. بەڵام خۆراک و ویستەمەنییەکانی جیهان بە شێوەیەکی ئەزگارەژمێرە زۆر دەبێت واتە یەک، دوو، سێ، چوار، پێنج هیتر. دەرنجامی ئەو ئەوە بوو کە ڕۆژێ دێت مەردوم بە هەژاری و نائومێدی گوزەران بکات و برسێتی زۆری بۆ بهێنێت، تەنانەت ئەگەر چەرخی ڕۆژگاریش بگۆڕێت هیچ ئەو شێواز و ئامڕازە تەکنەلۆجیانە ئەم کێشەیان بۆ چارەسەر ناکرێ، چونکە زۆربوونی خواردەمەنی تا ڕادەیەکە، بەڵام تەقینەوەی ژمارەی مەردوم زۆر زۆرترە لەوەی گەر بەراورد بکرێ لەگەڵ توانای زەویدا بۆ بەرهەمهێنان و گەشندەی خۆراک تاکو مەردومی پێ داکەوێت. بەڵام ئایا دەتوانرێ بەرەنگاری ئەم تەقینەوەیە بکرێ؟ ئیتر بە هەرچی ڕێگەیەک بێت، ڕەنگبێ بتوانین بڵێین ئاخۆ، جەنگ، کارەسات، دەرد و نەخۆشیە درمەکان کە زیاتر بە شێوەیەکی سەرەکی هەن، دەبنە هۆی کەمکردنەوەی مەردوم؟ جا ئەم پەتەی کە لە گەردنی مەردومدا ئاڵاوە سەلماندویەتی کە ئەمانە هۆیەکی کاتین بۆ سەرفرازی و ڕزگارکردنی ژمارەی مەردوم بە شێوەیەکی نابەجێ. ماڵتۆس پێشنیاری دەکرد کە بایەتە خۆدامرکانەوە یان خۆڕاگرتن بەکاربهێنرێ وەک دواخستنی هاوسەری و فەرامۆشکردنی، وە یان خۆدوورخستنەوە لە زاوزێکاری. بەڵام بە کردەوە سەرنجی دا کە زۆربەی کەس ئەمانە بەکارناهێنن و بگرە لەم کارانەیش تا ڕادەیەک بەدوورن. تا لە دواییدا تەواو چووە بنج و بنەوانی کێشەکە و گەیشتە ئەو دەرەنجامەی کە تەقینەوەی ژمارەی مەردوم هیچ هێزێک ناتوانێت ڕایبوەستێنێت. تازە شەڕێکە بە تووشیەوە بووە. با خەڵکێکی زۆریش چاوەڕوانی هەژاری بێت. ئای کە دەرەنجامێکی ڕەشبینە. لەگەڵ ئەوەیشدا گەر سەرنج بدرێ ماڵتۆس هیچ بیرێکی لەبارەی هۆیەکانی بەربەستی زایینەوە نەهێنایە پێشەوە، چونکە بەستوبیەوە بە ئەنجامێکی سروشتی چەند بیرێکی سەرەکی. یەکەم کەسێک کە بیرێکی بەربەستی فرازیی خستە ڕوو، مێرخاسێکی بەڕیتانی بەناوبانگ بوو بە ناوی فرانسیس پڵاس، 1771 ی زایینی هەتا 1854 ی زایینی. وتارەکەی ماڵتۆس کارێکی زۆری کردە سەر. لەسەر ئەوە لە ساڵی 1822 ی زایینیدا پەڕاوێکی نووسی تیایدا ئامۆژگاری دەدا لە بەکارهێنانی ئەو هۆیانەی کە دەبنە بەربەستی فرازیەیی. هەر بەمەیشەوە نەوەستا، بەڵکو بانگەوازێکیشی بڵاوکردەوە لە نێو چینی کرێکاراندا بۆ ئەم مەبەستەی. ئەوەی کە زۆر گرنگ و سەرنجڕاکێشە لە ئامۆژگارییەکانی ماڵتۆسدا ئەوەیە، کە دۆخێکی زۆر باڵا و کاریگەری هەبووە لە چەسپاندنی بیردۆزە ئابوورییەکاندا. زانا ئابوورییەکان هەر لەمەوە بۆیان دەرەنجام بووە کە زۆربوونی مەردوم لە بارە سروشتییەکاندا ڕێ لە بەرزبوونەوەی کرێ دەگرێت. جا لەم بوارەیشدا ئابوورزانی بەڕیتانی بەناوبانگ دەیڤد ڕیکاردۆ، دۆستی نزیکی ماڵتۆس ئەوەمان بۆ دەخاتە ڕوو کە نرخی کار بریتییە لەو نرخە پێویستیەی کە تا کرێکاران بتوانن بە مشە و خۆشنوودی بگوزەرێن تاکوو ڕەگەزی مەردوم هەر لە بەردەوامیدا بێت بەبێ کەم و زۆر. ئەم بیردۆزەی کە زیاتر ناو دەبرێ بە قانوونی کرێی ئاسنین زۆر دژواری بیروڕاکانی کارل مارکس بوو. تەنانەت بە کۆسپێکی سامناکیشی دانابوو لە ڕێی بیردۆزەکەیدا بە ناوی نرخی سەر ڕێش. هەروەها ڕاکانی مەڵتۆس کاری کردبووە سەر لێکۆڵینەوەی زیندەناسەکان بە تایبەتی لە بیردۆزەکەی داروینی زانادا. خوێندنەوەی وتارەکەی ماڵتۆس، وتارێک دەربارەی ژمارەی دانیشتوانەوە، تەواو کاری کردبووە سەر داروین و زۆر ڕێی بۆ خۆش کرد، بووە پاڵهێزێک بۆ پتەوکردنی بیردۆزەکەی دەربارەی سروشت بژارە. ژینباری ماڵتۆس لە ساڵی 1766 ی زایینییەوە دەستپێدەکا، کاتێک کە لە شاری دۆرکینگی سەر بە هەرێمی سیری لە بەڕیتانیا لەدایک بووە. ساڵی 1788 ی زایینی کۆلێژی دیانی سەر بە زانکۆی کامبۆرجی تەواو کردووە. هەر لە هەمان ساڵیشدا بووەتە تەرسایەکی ئەنگلیکانی. یەکەم چاپی پەڕاوە بەناوبانگەکەی پەخش و بڵاو بۆوە بەبێ ئەوەی کەس بیناسێت. ئەم پەڕاوەی لەبەر ئەوەی کە زۆر برەوی هەبوو لای خەڵک زۆر بە خێرایی بڵاو بۆوە، ناوێکی بێ هاوتای پەیدا کرد لێوەی. لە پاش پێنج ساڵ جارێکی تر چاپێکی تری بە درێژی بڵاو کرایەوە. چەندین جاری تریش چاپ کرایەوە دوای ئەوەی کە بژارە کرا و شتی تری خرایە سەر، ساڵی 1826 ی زایینی چاپی شەشەمینیشی بڵاو کرایەوە. ماڵتۆس لە تەمەنی 38 ساڵیدا ڕێکەوتی 1844 ی زایینی ژنی هێنا. لە ژیانیدا چەندین پەڕاوی تری نووسیوە لە ئابووریدا، بەڵام لە دوا ژیانیدا گرنگترین پەڕاوی بڵاوکردەوە بە ناوی، بنەڕەتەکانی سیاسەتی ئابووری. ئەم پەڕاوەی تەواو خورپەی خستبووە بیرە بەپێزەکانی ئابوورزانی بەناوبانگی سەدەی بیستەم جۆن مینارد کینز. لە دوا ژیانیدا کە بەناوبانگ بوو، خەڵک زۆر ڕێزی لێ دەگرت و ناسناوێکی باڵای پەیدا کردبوو لە نێوانیاندا. ساڵی 1834 ی زایینی لە تەمەنی 68 ساڵیدا ئەو زانا مەزنە نزیک بە شاری پاث لە ئینگلترا کۆچی دوایی کرد. فرانسیس باکۆن، لاپەڕە 319. 1561 ی زایینی هەتا 1626 ی زایینی. دادەنرێ بە مزگێنیبەخش و نێرەری چەرخی نوێی زانست. بە یەکەم فەیلەسوفێک کە پێی بردبێت بەوەی کە زانست و تەکنەلۆجیا ڕووی جیهان دەگۆڕن. زۆر بە توندیش پشتیوانی لە زانستگەری کارا دەکرد. فرانسیس باکۆن کە کوڕە گەورەی باوکی بوو ساڵی 1561 ی زایینی لە شاری لەندەن لەدایک بووە. باوکی فەرمانبەرێکی گەورەی میری بوو لە سەردەمی فەرمانڕانی خاتوو ئەلیزابێث شا لە بەڕیتانیا. لە تەمەنی دوانزە ساڵیدا لە کۆلێژی ترنتی زانکۆی کامبرنج وەرگیرا، بەڵام پاش ماوەیەک وازی لە خوێندنەکەی هێنا. لە تەمەنی شانزە ساڵیدا بووە یەکێک لە فەرمانبەرانی باڵیۆزی بەڕیتانیایی لە پاریس. لە تەمەنی 18 ساڵیدا باوکی مرد و هیچ سامانێکیشی بۆ باکۆن بەجێ نەهێشت، لەبەر ئەوە ناچار بوو بگەڕێتەوە سەر خوێندنەکەی و دەستکردن بە خوێندنی ڕشتەی قانوون. لە تەمەنی 21 ساڵیدا لە پیشەی پارێزەریدا وەرگیرا. لە تەمەنی 23 ساڵیدا بە ئەندامی پەرلەمانی بەڕیتانیایی هەڵبژێررا. خاتوو ئەلیزابێث شا زۆر ڕکی لێ دەبووەوە، چونکە لە پەرلەماندا دژی پرۆژەکەی زۆرکردنی میرانە ڕادەوەستا. باکۆن ماوەیەک بووە دۆست و ڕاوێژیاری کابرایەکی ئەرستۆکراتی بە ناوی ئێرل ئەسکس، جا لە کاتێکدا ئەسکس بڕیاریدا کودەتایەک بەرپا بکات دژی خاتوو ئەلیزابێث، هەرچەندەیش باکۆن چەند جار ئاگاداری دەکردەوە و سەرزەنشتی دەکرد لە نەکردنی، بەڵام ئەسکس هەر کۆڵی نەدا. سوور بوو لە جێبەجێکردنی کودەتاکەی تاکو لە دواییدا شکستی هێنا. باکۆنیش لە ڕێی دادگاوە توانی بە دوای بکەوێ تاکو لە سێدارە درا. ئەم کارەی بووە هۆی بەرزبوونەوەی بێزاری و ناڕەزایی دژی باکۆن لە نێو چینەکانی گەلدا. ساڵی 1603 ی زایینی شابانۆ مرد. باکۆن پاش ئەوە بووە یاوەری جێمس شا، یەکەم جێنشینی شابانۆ. هەرچەندە جێمس شا ئەوەندە گوێی نەدەدایە ئامۆژگارییەکانی، بەڵام هەر حەزیشی بە دۆستایەتی دەکرد. لە سەردەمی فەرمانڕانی جێمس شادا چەند پلەوپایەکی بەرزی لە میریدا پێدرا تا گەیشتە ئەوەی بووە دادی دادوەران، هەر بەوەیشەوە نەوەستا، ناسناوی بارۆن و پاشان فسکۆنتی پێدرا. باکۆن بەرە بەرە نەگبەتی ڕووی تێکرد. تاوانبار کرا بە بەرتیل وەرگرتن. هەرچەندە لەو سەردەمەدا زۆر باو بوو، بەڵام ناحەزانی لە پەرلەماندا ئەمەیان بە هەل زانی تاکو لە کار و دەسەڵاتی بخەن. باکۆن بە خۆیشی دانی بەو تاوانەیدا هێنا. سزا درا بە زیندانی لە کەلووی لەندەن. جگە لەوەیش خاوەیەکی زۆری خرایە سەر و فەرمانیشی بۆ دەرکرا کە نابێت هیچ کارێکی میری بدرێتێ تا دوا ژیانی. لە سەر وشەی خاوەیەکی پەراوێزێک هەیە. خاوە واتە باجی بە زۆر یاخود سەرانە. کۆتایی پەراوێز. هەرچەندە ئازاد کرا و خاوەکەیشی لەسەر لابرا بەڵام ژیانی سیاسی دۆڕاند. جارێک لەسەر بڕیاری پەرلەمان هەڵی دایە و وتی من خۆم دادپەروەرترین قازی بووم لەم 50 ساڵەدا، بەڵام بڕیاری پەرلەمان دەرهەق بە من 200 ساڵیش دەبێت دادپەروەری وای بەخۆیەوە نەبینیوە. فرانسیس باکۆن بەو کارنامە و نووسراوانەی ناوبانگی دەرکرد. یەکەم نووسراوی کە ساڵی 1597 ی زایینی دەرچوو بە ناوی چەند وتارێک بوو. هەرچەندە بە شێوازێکی ڕەخنەگرانەی خۆش هۆنیبیەوە، لەگەڵ ئەوەیشدا زۆر بە چێژ و سەرنجڕاکێش بوو. لەو وتانەیدا دەڵێ، گەنجان دەپۆرێن بۆ داهێنان زیاتر لە دادوەری. لەسەر وشەی دەپۆرێن پەراوێزێک هەیە. دەپۆرێن واتە لەبارن، کۆتایی پەراوێز. دەپۆرێن بۆ کار ڕاپەڕاندن زیاتر لەوەی ئامۆژگاری بدەن. دەپۆرێن بۆ کارکردن لەسەر پڕۆژە نوێیەکان زیاتر لەوەی دوورەپەرێز کاری جێگیر بگرن. بەڵام پیران و گەورە پیاوان زۆر بەرهەڵستییان لێ دەوەشێتەوە و زۆر کاتیش بە ڕاوێژکردن دەبەنە سەر گەرجی جاروباریش جموجۆڵیان هەبێت. جا باشتر و چاکتر وایە سوود لە هەردوولا وەربگیرێت چونکە چاکی هەر کامێکیان نەنگی ئەوەی تریان ڕاست دەکاتەوە. هەروەها دەربارەی ژن و مێرد دەڵێ ئەوەی ژن و منداڵی هەبێت وەکو ئەوە وایە کە بارمتەی دابێ بە بەختی لە ژیانیدا. نووسینە مەزنەکانی لە فەلسەفەی زانستەکاندا بە ناوی نوێکردنەوەی مەزن بریتییە لە شەش بەرگ. بەرگی یەکەم دەدوێ لەبارەی زانیاری ئێستەمان. دووەم پەسنی ڕێگەیەکی نوێ دەکات لە زانستگەریدا، سێهەم بریتییە لە کۆمەڵە زانراوەیەکی تاقیکراوە کە بە تاقیکردنەوەیەکی زانستانە دەستی کەوتووە، چوارەم چەند نموونە و ڕوونکردنەوەیەکی خۆیەتی بە ڕێگەیەکی زانستانە، پێنجەم بریتییە لە هەندێک دەرەنجامی کاتی، ئەمەی دوایی شیکردنەوەی کۆمەڵە زانراوەیەکی هەمەجۆرە کە بە ڕێگەیەکی زانستانە پێی گەیشتبووە ئەنجام. بەڵام نایابترین نووسینی کە نەیتوانی تەواوی بکات بە ناوی پێشکەوتنی زانیاری دادەنرێ بە مەزنترین نووسراو کە دەرکەوتبێ لە سەردەمی ئەڕستۆوە، ئەم پەڕاوەی لە ساڵی 1605 ی زایینیەوە دەستی پێکرد. نووسراوێکی تری بە ناوی ئامڕازە نوێیەکان دەرکرد کە بریتییە لە بانگەوازێک بۆ بەکارهێنانی ڕێبازێکی تاقیکراو لە زانستەکاندا. نووسراوێکی تریشی کە بە ناوی ئەتڵەنتی نوێ دەرچوو بریتییە لە پەسنی کۆمارێکی ئەرمانی ئایدیالی لەسەر ئۆقیانۆسی ئەتڵەسی، ئەم نووسراوەی دەمانگەڕێنێتەوە بۆ نووسینەکەی تۆماس مۆر بە ناوی یۆتۆبیا، بەڵام تا ڕادەیەک بیرەکەی باکۆن جیاوازی هەیە لەگەڵ بیرەکەی تۆماس مۆردا. باکۆن لەو بڕوایەدا بوو کە خۆشنوودی و بەرژەوەندیی کۆمارەکەی لەسەر بیرێکی زانستانەی بەپیت ڕادەوەستێ. دەیویست ئەو چەمکە بخاتە ئەوروپاوە کە دەڵێت، زانستگەری دەتوانێت خۆشی و ئاسوودە پێشکەش بە مەردوم بکات، هەروەکو چۆن دانیشتوانی لەندەکەی لە کۆمارە ئەرمانییەکەیدا لە سایەیدا دەژین. ڤۆڵتێر، لاپەڕە 324، 1694 ی زەینی هەتا 1778 ی زەینی. فرانکۆ ماریا ئۆدێت، ناسراو بە نازناوە وێژەییەکەی ڤۆلتێر، مەردێکی پێشەنگ بووە لە بزوتنەوەی ڕۆشنبیریی فەڕەنسا لە سەدەی هەژدەمدا. دەستێکی یەجگار باڵای هەبووە لە نووسینی هۆنراوە، شانۆگەری، وتار و پەخشان، چیرۆک، مێژوو، فەلسەفە، جگە لەوەی کە ڕابەرێکی زۆر بڵند بووە لە ئازادکردنی بیر و هۆشدا. ساڵی 1694 ی زەینی لە شاری پاریس لە بنەماڵەیەکی خۆشگوزەراندا لەدایک بووە. باوکی پیشەی پارێزەر بووە. ئەمیش هەر وەکو باوکی خۆی گەیاندە خوێندنی قانوون، بەڵام لە دواییدا خۆی لێ تەکاندەوە. ڤۆلتێر زۆر ناسرابوو بە زیرەکی، پێشبینی، قسەی نەستەق و هۆنراوەی توانج. بەر لە هەڵگیرساندنی شۆڕشی فەڕەنسا ئەم جۆرە زیرەکیانە ببوونە بەڵا و مەترسی بۆ خاوەنەکانیان، ڤۆلتێریش یەکێک بوو لەو کەسانەی کە بەهۆی هۆنراوە سیاسییەکانیەوە چەند جار دووچاری زیندانی باستیل دەبوو. ئەو ساڵانەی کە لە زینداندا بردیە سەر توانی پەڕاوێک بنووسێ بە ناوی هێنریت. ئەم پەڕاوەی سەرنجی زۆر لە نووسەران و بوێژانی ئەو سەردەمەی ڕاکێشا. پاش ئازادکردنی لە زیندانیش لە ساڵی 1718 ی زاینی شانۆگەری ئۆدیبی نووسی کە ئەمیش برەو و ئەنجامێکی زۆر گەوار و سەرکەوتووی لە نێو کۆمەڵگادا بەدەستهێنا. لەو دوو ساڵەی دوا ژیانیدا بەرە بەرە وای لێهات بووە پێشەنگ و کەڵەنووسەرێکی بێهاوتا لە کاروانی وێژەی فەڕەنسادا. ڤۆلتێر چەنێ بلیمەت و لێزان بوو لە نووسینی پەخشان و وشەداڕشتندا، ئاوەهایش زۆرزان بوو. دەیزانی چۆن سوود لەو بلیمەتیەی وەربگرێت و ببێتە پیاوێکی دەوڵەمەندی سەنگین و پشت بەخۆبەست. ئەوەندەی نەبرد بووە هەرای لەگەڵ یەکێ لە پیاوە ئەرستۆکراتییەکاندا. پاش ئەوەی تێڕ و پڕیان لێدا و بە هەڵواسراوی میرازێکی باشیان کرد، جارێکی تر خرایەوە زیندان، بەڵام پاش ماوەیەکی کەم ئازاد کرا و زۆریان لێکرد کە فەڕەنسا بەجێبهێڵێت، ئەمیش ناچار پەنای بردە ئینگلترا، لەوێ نزیکەی دوو ساڵ و نیو مایەوە. ئەو ماوەی لە ئینگلترا باری ژیانی سەرانسەر گۆڕا. لەوێ فێری ئەوە بوو چۆن بە زمانی ئینگلیزی بئاخاوتێت و بنووسێ. لەگەڵ ئەوەیشدا زۆر سەودای بیرمەندە ناودارەکانی ئینگلیز بوو، وەک جۆن لۆک، فرانسیس باکۆن، ئیسحاق نیوتن و ویلیەم شکسپیر، ئەوانەی کە زیاتر کاریان تێکردبوو زانستی ئینگلیزەکان و ڕێبازی تاقیکردنەوەیان کارنامەکانی شکسپیر بوو. بەڵام ئەوەی کە زیاتر هاژ و سەرسامی کردبوو ڕژێمی سیاسی ئینگلیزی بوو کە لە دیموکراسی، ئازادی مەردومدا خۆی دەبینیەوە. لەو چەشنە ژیانەی کە دەیگوزەراند لە ئینگلترا بۆی دەرکەوت تا چ ڕادەیەک جیاوازییەکی زۆر هەیە لەگەڵ ئەو بارە سیاسییانەی کە لە وڵاتەکەیدا باون. جا کاتێ کە گەڕایەوە بۆ فەڕەنسا، یەکەم نووسراوەی فەلسەفەیی لە ساڵی 1734 ی زاینیدا بڵاوکردەوە بە ناوی چەند نامەیەکی فەلسەفەیی. ئەم نووسراوەی بووە سەرەتایەکی پرشنگدار و ڕاستڕەو لە بزووتنەوەی ڕۆشنبیری فەڕەنسادا. تیایدا زۆر بە وردی ڕژێمی سیاسی ئینگلیز و کارنامەکانی جۆن لۆک و بیرمەندەکانی تری یەکاڵا دەکاتەوە. بە جوانی ڕوونی دەکاتەوە و دەیخاتە ڕوو. ئەم نووسراوەی لەلایەن دەسەڵاتدارانی فەڕەنساییەوە دەستی بەسەردا گیرا و دیسان ناچار کرایەوە پاریس بەجێ بهێڵێت و بەرەو شاری سیری ڕێ بگرێتەبەر کە دەکەوێتە خۆرهەڵاتی فەڕەنساوە. زۆربەی ئەو پانزە ساڵەی پاش دەرکردن لەوێ ژیانی بردە سەر. لەوێش کەوتە داوی دڵدارییەوە لەگەڵ مادام دی شاتلیت کە ژنی مارکێزێک بوو. ئەم ئافرەتە زۆر سەلار و ڕۆشەنبیر بوو. بە تەنگ ڤۆلتێرەوە زۆر دەهات، بەڵام لە ساڵی 1750 ی زاینیدا مرد. پاش ساڵێک بەسەر ئەو بەسەرهاتەیدا، لەسەر داخوازی فرێدریکی گەورە پاشای ڕووسیا چوو بۆ ئەڵمانیا. سێ ساڵ لە کۆشکی فرێدریک شا لە پۆتسدامدا مایەوە. بەڵام دۆستایەتییان ئەوەندەی نەخایاند، لەوێش ناچار کرا لە ساڵی 1753 ی زایینیدا ئەڵمانیا بەجێبهێڵێت. لە پەنایەک نزیک بە شاری جنێڤ لە ترسی فەڕەنسا و فرێدریک شا جێی خۆی بکاتەوە. بەڵام بیرە ئازادییەکانی وای لێکرد کە ئەویش واتە جنێف، سویسرا، ببێتە مەترسی بۆی، لەبەر ئەوە پەنای بردە شوێنێک نزیک بە شاری ڤێرنێ کە لەسەر سنووری فەڕەنسا و سویسرادایە، تاکو بتوانێت لە دوو لاوە دەرفەتی هەڵاتنی هەبێ ئەگەر زۆری بۆ هات. لەوێ نزیکەی 20 ساڵی ژیانی بە ئاسوودەیی بردە سەر. لەو ساڵانەی ڕا بە لێشاو زاخاوی دڵی خۆی و کارە وێژەیی و فەلسەفییەکانی هەڵدەڕشت، هەر لەوێش پەیوەندی دەکرد بە بیرمەندانی ئەوروپاوە و پێشوازی لێ دەکردن. ڤۆلتێر نووسەرێکی خاوەن فرە بەهرە و زۆر زرنگ بوو. ئەو نووسراوانەی خۆی دەدا لە پتر 30,000 پەڕە. ئەمانەی هەموو بریتین لە چامەی پاڵەوانی و هۆنراوەی ستران، هەندێک نامەی تایبەت بە خۆی، داستان، پاستان و چەندین چیرۆک و نووسراوەی ئایینی. ڤۆلتێر باوەڕی بە لێخۆشبوونی ئایینی هەبوو، بڕوای وابوو کە پیاوە ئەرستۆکراتییەکان هیچ لەو ژیرتر و دادوەرتر نین. گوزەشتنامەکانی پیشانمان دەدا کە چۆن بە پەندێکی ڕێک و ڕەوان ڕەخنە لەو مافە خواییانەی پاشا دەگرێت، لەوەیش دەکات کە زۆر بە کاریگەرتر بووبێ لە جان جاک ڕۆسۆ لە کۆمەڵگەی فەڕەنسادا. جۆن کەنەدی، لاپەڕە 328، 1917 ی زایینی هەتا 1963 ی زایینی. ساڵی 1917 ی زایینی لە شاری بڕۆکلینی ماساشوسی ولاتە یەکگرتووەکانی ئەمریکا لەدایک بووە. لە 20 ی کانوونی یەکەمی 1961 ی زایینی تاکوو 22 ی تشرینی یەکەمی 1963 ی زایینی سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بوو. کۆتایی ژیانی بە کوشتن هات لە شاری داڵاسی سەر بە تەکساس. هۆی دانانی ئەم پیاوە مەزنە لە نێو ئەم لیستەدا ئەوەیە، کە بە سەرکار و لێپرسراوێکی کاریگەر و گرنگ دادەنرێ لە نەخشە و جێبەجێکردنی بەرنامەی ئەپۆلۆ بۆ ئاسمان. چونکە گەیشتنی مرۆڤ بۆ سەر مانگ لەو ڕووداوە گرینگانەیە کە پساتی هاژاند و لەوانەیش نییە تا نزیکەی 5000 ساڵی تریش لە یاد بچێت. جا ئایا جۆن کەنەدی شایەنی شکۆمەندییە لەو گەشتە ئاسمانییەدا؟ باشە ئەی نابێت ئاوڕێک لەو دوو پاڵەوانە نیل ئارمسترۆنگ و ئەدوین ئالدرین بدەینەوە کە یەکەم کەسێک بوون بێباکانە پێیان نایە سەر ڕووی مانگ؟ لە وەڵامدا دەڵێین گەر ئەو سەد کەسی لیستەیە تەنها بە گوێرەی ناوبانگیان ڕیز بکرێن ئەو ئازایەتی و گرنگییە دەگەڕێتەوە بۆ ئەو فڕۆکەوانانە بەڵام ئەو دوو بۆشاییەوانە وە نەبێت ئەوەندە ناسراو ببن گەر کارەساتێکیان بەسەر بهاتایە بەر لە ئاژۆتنی ئەپۆڵۆ دوو بە دوو مانگ دەمانبینی چەندین کەسی شارەزا و پێزانی تر جێیان دەگرتەوە، بەڵام لە ڕاستیدا گرینگی ئەم کارە مەزنە دەگەڕێتەوە بۆ خودی جۆن کەنەدی، چونکە بە ڕووداو هەر ئەو لێپرسراو بوو لە جوڵاندن و خستنەکاری ئەپۆڵۆ بۆ گەیشتنی وەسەر مانگ. هەر ئەو پیاوە بوو کە پرۆژەی ئەپۆڵۆی خستە ئاستی ڕاپەڕاندن و جێبەجێکردن. پەیمانی دا کە دەبێت وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا هەستێت بە ناردنی کەشتییەکی ئاسمانی بۆ سەر مانگ و مرۆڤیشی تیادا بێ. گەلی ئەمریکایی ئەوەندە دەربەست و بە پەرۆش نەبوون بۆ ئەم پڕۆژەیە، جگە لەوەی کە سامانێکی یەجگار زۆری تێدەچوو، لەبەر ئەوە ڕوون و ئاشکرایە کە سەرکەوتنی ئەم پڕۆژە گرنگە دەگەڕێتەوە بۆ خودی جۆن کەنەدی. پاش ئەوەی داخوازییەکەی لە کۆنگرسدا پەسەندکرا، یەکسەر دەستی کردە چەڵاندن و جێبەجێکردنی پرۆژەکە بە سەرپەرشتی تەواوی خۆی. هەندێک کەس ئەم پرۆژەیان زۆر بە گەورە دەهاتە پێش چاو. سەرەڕای ئەوەیش پڕوپووچ و بێ سوود بوو لایان. کەچی ڕێڕەو و بیرکردنەوەی ئێستای وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا ئەو ڕۆژە، ڕێکەوتی 20 ی تەممووزی 1969 ی زایینی بە جەژنێکی نەتەوایەتی دادەنێت. بایەتە ئەوەیشمان لە یاد نەچێت کە ڕۆژی دۆزینەوەی ئەمریکا لە لایەن کۆڵۆمبۆسەوە وەک ئەو ڕۆژەی بۆ ناکرێ لەگەڵ ئەوەیشدا زۆر لە مێژووناسەکان هاوبیرن لەسەر ئەوەی کە ئەو ڕۆژە بە سەرەتای خەمڵاندنی چەرخی نوێ دادەنرێ لە جیهاندا. سەبارەت بەو گەشتە مەزنە ڕۆژێک دێت کە نەوەی دواڕۆژ هەست بە گرینگی گەشتەکەی ئەپۆڵۆ دوو بکەن، هەروەک گرنگی گەشتەکەی کۆڵۆمبۆس کە چۆن ئۆقیانۆسی ئەتڵەسی بڕی و بە سەرەتای چەرخی نوێی دابنێن لە مێژووی پساتدا. گریگۆری پینکەس، لاپەڕە 331، 1903 ی زەینی هەتا 1967 ی زەینی. زیندەزانی ئەمریکایی گریگۆری پینکەس کارێکی گرنگی گێڕا لە پەرەپێدانی نەزیەکردنی ئافرەت. ئەگەرچیش تا ڕادەیەک نەناسراوە، بەڵام لە زۆر ناودارانی جیهان بە کاریگەرترە. دەرمانی دەنکەنەزێن دوو خاڵی گرنگی تیادا بەدی دەکرێ. لە سەر وشەی دەنکەنەزێن پەڕاوێزێک هەیە. دەنکەنەزێن واتە حەپی سکپڕ نەبوون. کۆتایی پەڕاوێز. یەکەم لە جیهاندا زۆر بایەخ دەدەن بە مەترسی فرازیی مەردوم. گرنگی ئەم دەنکانەیش زۆر ئاشکرایە کە بۆ گرتنەوەی زاوزێ کردنە. دووەم ئەم دەنکانە زۆر بەکاریگەرن لە گۆڕینی چەندجاکردنی زایندەکاری. لەسەر وشەی زایندەکاری پەڕاوێزێک هەیە. زایندەکاری واتە عملیە التناسل. کۆتایی پەڕاوێز. ئەوەی کە دەزانرێ ئێستا ئەوەیە کە شۆڕشێکی گەورەی گێڕا لەم ماوەی پانزە ساڵەدا لە ئەمریکا. بێگومان چەند هۆیەکی ئابووری و سیاسی و کۆمەڵایەتی بوونە ڕێخۆشکەرێک بۆ ئەم شۆڕشە. بەڵام تاکە کارایەکی کاریگەر لەم بوارەدا و وەدەرکەوتنی ئەم دەنکە دەرمانە بوو. جاران سکپڕبوون ترس و کۆسپێکی سەرەکی بوون لای ئافرەت پێش شووکردن و هەتاوەکو کاتی شووکردنیش. بەڵام لە پڕێکا دەرفەتێک ڕەخسێنرا بۆ ئافرەتان کە بە بێ ترس لە سکپڕبوون نزیک ببنەوە لە مێرد. بێگومان گۆڕانی ئەم بار و پێڵەیش بووە گۆڕان لە هەڵوێست و ڕەفتاریاندا. لەسەر وشەی پێڵەیش پەڕاوێزێک هەیە. پێڵ واتە زروف. کۆتایی پەڕاوێز. زۆر کەس هاوبەشی کرد لە پەرەپێدانی ئەم دنکە نزێنە. بۆ ماوەیەک ئەم کێشەیە لە ڕەباز و لێکۆڵینەوەدا بوو، گرانیەکەیشی لە پەیداکردنی ئەو دەرمانانە بوو بۆ گەڵاڵەکردنی ئەم کارە. ساڵی 1937 ی زایینی دوو زانا سەرنجیان دا کە ئەگەر ماددەی پرۆجسترۆن کە یەکێکە لە هۆرمۆنەکانی مێینە بدرێت لە تەبایەکی مێینەی ئەزموونی ئەوا پەکی هێلکەدانی دەخات. ئەم دۆزینەوەیە ئەوەندە سەرنجی زانایانی ڕانەکێشا کە بیخەنە کار بۆ سنووراندنی وەچە. پەرەپێدانی ئەم دەنکە نەزێنە لە ساڵەکانی دوای 1950 ی زایینییەوە دەستی پێکرد کاتێک کە زیندەزانی ئەمریکایی گریگۆری پینکەس لەم بوارەدا کاری دەکرد. ئەوەی کە زیاتر هانی پینکەسی دا و خستیە سەر ئەم پڕۆژەیە خاتوو مارگریت سەنگەر بوو کە ئافرەتێکی سەلار و ناسراو بوو لە کاروباری خێزانداریدا. زاناکان لە پێش پینکەس گەیشتبوونە ئەوەی کە بەکارهێنانی پرۆجسترۆن بە دەنک لە دەمەوە وەربگیرێت باشترە نەوەک بە کوتان لە ژێر پێستەوە، هەروەک لە تەبا ئەزموونەکانیدا تاقیکرایەوە. جا یەکێ لەو زانایانە دوو کۆسپی هاتە بەردەم لە بەکارهێنانیدا. یەکەم دواخستنی هێڵاندن هەمیشەیی نابێت، بەڵکو هەر تەنها نزیکەی لە سەتا هەشتای کات دەبات. دووەم ژەمێکی زۆر لەو دەرمانە پێویستە بۆ ئەوەی کار بکاتە سەر دواخستنی چروساندنی هێڵاندن هەتاوەکو بۆ ڕێژەی 85% ی کاتیش بێت. لێرەدا پینکەس بە هەموو توانا و چالاکییەکەوە خۆی تەرخان کرد بۆ ئەم کارە. بڕوای تەواوی هەبوو بە خۆی کە ڕێگەی ڕاستی تەواو گرتووە و هیچ لەو بیرەدا نەبوو کە ڕۆژێ لە ڕۆژان شکست دەهێنێت. وا چووبووە مێشکیەوە کە دەبێ ماددەیەکی تر هەبێت جگە لە پرۆجسترۆن هەمان کارلێکردنی هەبێت بەڵام کاریگەری کەمتر بێت لە پرۆجسترۆن. بۆ ئەم مەبەستە کۆمەڵێک لە زانستگەرانی پێکهێنا بۆ یارمەتیدانی تا لە کۆتاییدا ڕێیان بۆ خۆش بوو و گەیشتنە دۆزینەوەی دوو جۆر هۆرمۆن کە هەریەکەیان تەواوکەری ئەوی ترە. لە نیسانی 1956 ی زایینیدا بە سەرۆکاری خاتوو دکتۆر ئیدریس ڕایس ڕای کەوتنە تاقیگەریەوە. لە ماوەی نۆ مانگ ڕا تاقیکردنەوەکانیان دەریخست کە ئەو دەنکە نەزێنەی کە لە دەمەوە وەردەگیرێ زۆر سەرکەوتووە و ئەنجامێکی باشیش دەدا. بەڵام هەر لەگەڵ ئەوەیشدا لە تاقیکردنەوەیەکی هەمیشەیی و بێ وچاندا بوون بۆ ماوەی سێ ساڵ تا لە ساڵی 1960 ی زایینیدا میری ڕێگەی دا کە بکەوێتە بازاڕەوە. ئەم کارە مەزنەی کە لەسەری دوایین ئەوەمان بۆ ئاشکرا دەکات. هەر پینکەس نەبوو بە تەنها لە دۆزینەوەی ئەم دەرمانە بەڵکو زۆر لە زانایان و کارزانان و کیمیاگەران ڕێیان بۆ خۆش کرد جگە لەو کۆمەڵەی کە لەگەڵیدا بوون و یارمەتیان دەدا. گریگۆری پینکەس ساڵی 1903 ی زەینی لە شاری وودباینی سەر بە نیوجەرسی ئەمریکا لەدایک بووە. دایک و باوکی هەردووکیان جولەکەی ڕووسیا بوون. ساڵی 1927 ی زەینی پلەی دکتۆرای لە زانکۆی هارڤارد وەرگرت. پاشان کەوتە کارکردن لە زۆر دەزگا زانستەکاندا. پینکەس نزیکەی 250 نامەی زانستی هەیە سەرەڕای ئەوەیش کە پەڕاوێکی هەیە بە ناوی زاڵبوون بەسەر پیتێندا. لە ژیانیدا چەندین ئافەرین و خەڵاتی زانستی پێ بەخشرا، بەڵام خەڵاتی نۆبڵی پێ نەدرا. هەرچەندە زۆر لە زانایان ئاگایان لە مردنی نەبوو ساڵی 1967 ی زاینی، بەڵام لەگەڵ ئەوەیشدا دادەنرێ بە ئەندازیارێکی سەرەکی لە یەکێ لەو دۆزینەوە دیارانەی کە کاری کردۆتە سەر مێژووی ڕەگەزی مەردوم. سو وین تی، لاپەڕە 335، 541 ی زاینی هەتا 604 ی زاینی. شاشانی چین، سو وینتی، دۆخێکی باڵا و سەرکەوتوانەی گێڕا لە یەکگرتنەوەی چیندا، پاش ئەوەی کە جارێکی تر دووچاری پەرت و بڵاوی بوو بۆ ماوەی سەدان ساڵێک. ئەم یەکانگیرە سیاسیەی کە پێک هێنرا و چەندین سەدەیەکیش مایەوە دەگەڕێتەوە بۆ زرینگی و هێنانەدی کارە مەزنەکانی شاشان کە چینی کردە یەکێ لەو وڵاتە بەهێزانەی جیهان، ئەو وڵاتەی کە دانیشتوانی نزیکەی یەک لەسەر پێنجی دانیشتوانی جیهانە. لەو سەردەمەدا هاوار و ناڵەیان بە دەست جەنگ و هەرا و ئاژاوەوە کەمتر بوو گەر بەراورد بکرێ لەگەڵ دانیشتوانی ئەوروپا و خاوەرمیانە و زۆربەی شوێنانی تری جیهان. ئەو شاشانەی کە ناسراو بوو بە شی تونگ تی لە سەدەی سێهەمی پێش زاینیدا توانی چین بکا بە یەک، بەڵام هەر بە مردنی ئیتر بنەماڵەکەیان تەفر و تونا بوو. پاشان بنەماڵەی هان لە ساڵی 206 ی پێش زایینی هەتا 220 ی زایینی دەسەڵاتیان گرتە خۆ. بە ڕماندنی ئەم بنەماڵەیش چین ئیتر بە تەواوی کەوتە بارێکی ناهەموار و پەشێوییەوە بۆ دەمێکی دوور و درێژ. هەر لەو دەمەیشدا ئەوروپا بە بارێکی ناهەموار و ئاژاوەدا دەڕۆیشت لە دوای ڕماندنی ئیمپراتۆریەتی ڕۆمان کە پێی دەوترا چەرخی تاریکی. ئیمبراتۆر سو وینتی ساڵی 541 ی زایینی لە بنەماڵەیەکی بەیارا و بەهێزدا لە باکووری چین چاوی هەڵێنایەوە. لەبەر ئەوەی کە چوست و چالاکی لێ بەدی دەکرا، هەر بە خێرایی لە کار و فەرمانی میریدا بەرز بۆوە و بووە باوەڕپێکراوی بنەماڵەی شو لە باکووری چین کە هێشتا لە دەسەڵاتدا مابوون. ئەو دەمەی کە یارمەتی و هەمڕێی ئیمپڕاتۆری دەکرد لە پتەوکردنی دەسەڵاتی لە باکووری چیندا، ئەوەندەی تر چووە دڵی ئیمپراتۆرەوە، تاکو گەیشتە ئەوەی لە ساڵی 573 ی زایینیدا کچەکەی شوو بکا بە شازادە. لە دوای پێنج ساڵ ئیمپراتۆر مرد و کوڕەکەی بووە جێ نشینی. شاشانی نوێ لەبەر تێکچوون و بێ دەسەڵاتی نەیتوانی کاروباری وڵات ببا بەڕێوە، لەبەر ئەوە ناکۆکی کەوتە نێوانەوە و لە ئەنجامدا بەرەی سووینتی توانیان زاڵ بن و تاجی شاشانی زەوت بکەن. لە ساڵی 581 ی زاینیدا سووینتی تاجی شاشانی نوێی کردە سەر. هەر بە باکووری چینەوە نەوەستا بەڵکو مڕی لە باشووریش خۆش کرد. لە 588 ی زاینیدا هێرشێکی بەڕێ کرد بەرەو باشوور. لە ساڵی 589 ی زاینیدا بووە شاشانی سەرانسەری چین. پاش ئەوەی کاروباری تەختی خۆش کرد و پایتەختێکی نوێی بۆ خۆی دروست کرد، دەستی کرد بە چەند خاسکارییەک، وەک دروستکردنی جۆگەیەکی گەورە بۆ بەیەکگەیاندنی دوو ڕووباری گەورەی چین کە بریتی بوون لە ڕووباری هوانهو لە باکوور و یانگتسی لە ناوەڕاستی وڵات. دروستکردنی ئەم جۆگە گەورەیە لە سەردەمی فەرمانڕانی کوڕەکەیدا کۆتایی هات. ئەم کارەی ئەوەندەی تر یەکگرتنی باکوور و باشووری لە یەکتر نزیک کردەوە و بەهێز کرد. مەزنترین خاسکاری تری دانانی ڕژێمێک بوو بۆ هەڵبژاردن و دەستنیشانکردنی فەرمانبەرانی میری بە ڕێی تاقیکردنەوە. ئەم ڕژێمەی کە بۆ سەدان ساڵیش دوای خۆی پەیڕەوی لەسەر دەکرا لە چیندا، کارایەک بوو بۆ دەرکەوتنی کۆمەڵێک لە فەرمانبەران و کارگێڕانی خاوەن بەهرەی بەرز لە چینە جیاوازەکانی گەلدا. سو بە زەبری هێز و توانا یاسای پارێزی چەسپاند و هێنایە کایەوە. ئەم یاسایە میری هەرێمەکانی بە جۆرێکی وا بەستەوە نابێت فەرمانڕانی ئەو ناوچانە و هەرێمانە بکەن کە تیایدا لەدایک بوون. ئەم یاسایەشی بۆیە دەرکرد و گشتاندی تاکو ئەو میرانە لە هەرێم نشینەکاندا نەتوانن خزم و کەسان لە خۆیان نزیک بکەنەوە لەوەندێک پێکەوە بنێن و ببنە مەترسی بۆ تەختی شاشانی. سو شاشانێکی پێشەنگ و نەبەرد بوو، زۆریش بێدار بوو. خۆی لە دەستبڵاوی دوور دەگرت. لە کاروباری دەوڵەت میرانەی لەسەر هەژار و پەککەوتووان سووک کرد. سیاسەتی دەرەوەی بە گشتی سەرکەوتوو بوو. وا دەردەکەوێت کە ژێردەستەی ژنەکەی بووبێت بە ڕادەیەک کە هیچ کارێکی بە بێ ئاگای ژنەکەی بە ئەنجام نەدەدا، بە تایبەتی لە بەڕێوەبردنی وڵات و پتەوکردنی دەسەڵاتیدا. سو لە ساڵی 604 ی زاینیدا لە تەمەنی 63 ساڵیدا کۆچی دوایی کرد. دەڵێن گوایە لە داخی کارە نالەبارەکانی کوڕی دووەمی دوا سەری نایەوە، ئەو کوڕەی کە زۆر نازی درابوویە لای دایکی و لە دواییدا بووە جێنشینی. لاپەڕە 339، 216 ی زاینی هەتا 276 ی زاینی. ڕێبازگەی مانی ئەو بڕوا ئایینییە پووکاوەیە کە لە سەردەمی سەدەی سێهەمدا سەری هەڵدا و بۆ زیاتر لە 1000 ساڵێکیش کاریگەر بووە لە نێو مەردومدا، هەر لە ناوچەکانی خاوەرمیانە و ئۆقیانۆسی ئەتڵەسییەوە تاکوو ئۆقیانۆسی هێمن. ئەو ڕێبازگە دامەزراوەی مانی بریتییە لە چەند ئایین و بڕوایەکی سەیر و لە ڕێبازگەی خۆی کۆنتر. باوەڕی تەواوی بە پێغەمبەرێتی زەردەشت و بوزا و عیسا هەبوو. بەڵام لەگەڵ ئەوەیشدا ڕێبازگەکەی ئەو ڕەفتار و نەریتانەی کە لە بوزایی و دیاندا هەن هەندێکیان لە مانیشدا بەدی دەکرێن. بەڵام زەردەشتی زیاتر تیادا بەدی دەکرێ لەبەر ئەوەی کە ئەمیش واتە مانی لەسەر بنەڕەتی باوەڕی دووین دامەزراوە. گەر بە بیروڕای مانی بێت پسات مەڵبەندی کێشە و ستێزییە لە نێوان دوو هێزاندا. یەکێکیان هێزی شەڕە کە دەیلکێنێت بە مادە و تاریکاییەوە، ئەوی تریان هێزی چاکە و خۆشییە کە دەیلکێنێت بە ڕۆشنایی و یەزدەوە. لەم ڕۆوە لەوە دەکا بچێتەوە سەر باوەڕی دیانی. کە خوا و شەیتانە. جا بە ڕێبازگەی مانی بێت ئەم دوو هێزە هاوسانن و هەرگیز نایشبێتە کێشە و کۆسپێکی ئەوتۆ لە فەلسەفەی مانیدا، کەچی ئەم کێشەیە زۆر بە ئاڵۆزی و سەختی لای فەیلەسوفە دیانەکان و جووەکاندا بەدی دەکرێ. مانییەکان بڕوایان وایە کە دوورکەوتنەوە لە باکاریی کارێکی ڕەوایە گەر بۆ مەبەستی نەوەخستنەوەیش بێ، هەروەها گۆشت خواردن و مەی خواردنەوە لایان ناڕەوایە. مانی ساڵی 216 ی زاینی لە ناوچەی میاندواو لەدایک بووە، کە ئەو سەردەمە لە ژێر دەسەڵاتی ئیمپراتۆریەتی پارسدا بوو. لە نێو بنەماڵەیەکی دیاندا پەروەردە کراوە. دەڵێن گوایە لە تەمەنی دوانزە ساڵیدا خەوی دەبینی بە دانانی ئایینێکی نوێوە. ئەوە بوو لە تەمەنی 21 ساڵیدا کەوتە بڵاوکردنەوەی ڕێبازگەکەی بە نێو مەردومدا بە ناوی هاتنی ئایینی نوێ. بەرەو هیندی باکوور ڕێی گرتەبەر پاش ئەوەی کەس باوەڕی نەهێنا بە ڕێبازگەکەی لە ناوچەی میاندواودا. لە ژیانی ڕا چەند نووسراوێکی بە زمانی پارسی و سریانی بڵاوکردەوە، ئەم نووسراوانەی بوونە پەیڕەو و بەرنامەیەک بۆ ڕێبازگەی مانی. لەسەر وشەی مانی پەڕاوێزێک هەیە، مانی واتە ڕێبازگەی سەرمەدی. کۆتایی پەڕاوێز. ڤاسکۆ دا گاما، لاپەڕە 342، 1460 ی زەینی هەتا 1524 ی زایینی. ڤاسکۆ دا گاما زەویدۆزی پورتوگالی. ئەو پیاوە بوو کە ڕێگەی دەریایی ڕاستەوخۆی دۆزیەوە لە ئەوروپاوە بە ئەفریقادا بۆ هیند. پورتوگالیەکان هەر لە سەردەمی هێنری شازادەی سەروانەوە، 1394 ی زەینی هەتا 1460 ی زەینی بۆ ڕێگەیەکی وەها دەگەڕان. لە ساڵی 1488 ی زەینیدا دەستەیەکی پۆرتوگالی بە سەرکاری بارتۆلیمیۆ دیاز خۆیان گەیاندە هەواری خۆش ئومێد. لەسەر وشەی هەواری خۆش ئومێد پەڕاوێزێک هەیە، هەواری خۆش ئومێد، رأس الرجاء الصالح. کۆتایی پەڕاوێز. دەکەوێتە باشووری ئەفریقا. ئەم دەستەیە لەوێ سووڕانەوە و پاشان گەڕانەوە پورتوگال. پاشای پورتوگال لەم هەڵمەتەدا بۆی دەرکەوت کە ئەو داخواز و نیازەی، واتە گەیشتنی بۆ وڵاتی هند لە نزیکبوونەوەدایە. پاش ماوەیەک پاشا فەرمانی دا بە تەدارەکی باروبارگر ڕێکخستن بەرەو هیند پاش ئەوەی توانیان زاڵ بن بەسەر هەندێک گیروگرفت و کۆسپدا، ئینجا ڤاسکۆ داگاما دەستنیشان کرد و کردیە سەروانی ئەو گەشتە دەریاییە. ئەم پیاوە جەربەزەیە کە کابرایەکی ئەرستوکراتی خۆسەر بوو لە شاری سانیسی پورتوگالی لە ساڵی 1460 ی زایینیدا لەدایک بووە. لە هەشتی تەممووزی 1497 ی زایینیدا بە چوار کەشتی و 170 کەسەوە کەوتە ڕێ. لە ڕێگادا عەرەبیزانێکیان لەگەڵ خۆیاندا هەڵگرت. یەکەم وچانیان لە ڕۆخی لەندی ڤێرددا بوو. پاشان لەباتی ئەوەی بە درێژایی کەنارەکانی ئەفریقادا بڕۆن، هەروەک دیاز، ڕێڕەوی خۆی یەکسەر گۆڕی و بەرەو باشوور بە پانتایی باشووری ئۆقیانۆسی ئەتڵەسیدا ملینا. ئینجا بای دایەوە بۆ بەرەو ڕۆژهەڵات تا گەیشتە هەواری خۆش ئومێد. هەرچەندە شارەزایی و ئازایەتی دەویست بۆ هەستان بەم کارە مەترسییە، بەڵام ئەو ڕێگەیەی پێ باشتر بوو، چونکە خێراتر و بێ پێچ و پەنا بوو. کەشتییەکانی ڤاسکۆ نزیکەی 93 ڕۆژ وشکانییان لێوە دیار نەما. ئەم ماوەیەش دەکاتە دوو ئەوەندە و نیوی گەشتەکەی کریستۆڤەر کۆلۆمبس. ڤاسکۆ لە 22 ی تشرینی یەکەمدا بە دەوری هەواردا سووڕایەوە و ئینجا یەکسەر ڕووی کردە ڕۆخی باکووری ڕۆژهەڵاتی ئەفریقیا. لە ڕێگەیدا تووشی بوو بە ڕێنماییەکی هیندییەوە و بە 23 ڕۆژ گەیاندیە وڵاتی هیند. لە 20 ی ئایاری 1498 ی زایینیدا لە پاش دە مانگ بەسەر گەشتەکەیدا پێی نایە شاری کالیکۆت کە بەناوبانگترین مەڵبەندی بازرگانی بوو دەکەوێتە باشووری هیندەوە. زامۆرینیش کە کابرایەکی هیندۆسباوەڕ بوو فەرمانڕانی ئەو شارەی دەکرد زۆر بە گەرمییەوە پێشوازییانی کرد، بەڵام کاتێ دەس و دیاری ڤاسکۆی بینی کە پێشکەشی کرا زۆر نائومێد بوو لێیان چونکە چاوی لە دیاری گرانبەها بوو. جا کە بینی دیاریەکانی زۆر هەرزان و هیچن ئەوەندە گوێی نەدانێ جگە لەوەیش کە بازرگانی ئەو ڕێگەیە بە دەست کارمەندە موسڵمانەکانەوە بوو حەزیان بە هاتن و هاوکاری ڤاسکۆ نەدەکرد ئیتر ڤاسکۆیش دەستەوەستان مایەوە و نەیتوانی هیچ ڕێککەوتنێکی بازرگانی لەگەڵ زامۆریندا ساز بکا. بەڵام لە گەڕانەوەیدا باروبارگەی تونی و بەهارات و چەند کەسێکی هیندیشی لەگەڵ خۆیدا هێنایەوە تاکو سەرکەوتنی ئەو گەشتەی بۆ پاشا بسەلمێنێت. گەشتی گەڕانەوەیان سەلماندی کە زۆر سەخت تر بوو لە چوونیان بۆ هیند، ئەویش بەوەی کە دەریای عەرەبیان بە 30 مانگ بڕی. هەر لەو ماوەیەشدا زۆر لە دەریاوانەکان بە نەخۆشی ئەسکەربوت مردن. لە کۆتاییدا تەنها دوو کەشتی گەڕایەوە، یەکێکیان لە دەی تەمموزی 1499 ی زایینیدا گەیشتە پۆرتوگال، ڤاسکۆیش لە نۆی ئەیلولی 1499 ی زایینیدا گەیشتە شاری لسبۆنە، واتە دوو مانگ دوای کەشتی یەکەم. لەو گەشتەیاندا تەنها 55 دەریاوان گەیشتنەوە پورتوگال. ئەم ژمارەیەش نزیکەی یەک لەسەر سێی ئەو ژمارەیەیە کە لە لەشبوونەوە بەڕێکران. بەڵام هەرچۆنێک بێ ڤاسکۆ داگاما بۆ خۆی و بۆ پاشای سەلماند کە ئەو گەشتە دوو ساڵەی سەرکەوتنێکی زۆر باش و پیرۆزی بەدەستهێنا. شارلمان، لاپەڕە 346، 742 زەینی هەتا 814 ی زەینی. ئیمپراتۆر شارلی بزرگ، شارلمان، پاشای فەرەنجە و داگیرکەری سەکسۆنیا و دامەزرێنەری ڕۆمان. یەکێکە لەو فەرمانڕەوا پێشەنگانەی کە دەستێکی باڵای بوو لە مێژووی ئەوروپادا. ساڵی 742 ی زایینی لە ناوچەیەکی نەزانراوە لەدایک بووە. ئەڵێن گوایە نزیک شاری ئاخن بووە کە لە دواییدا کردیە پایتەختی خۆی. باوکی ناسراو بوو بە کوڵە بێبن، باپیری کە ناوی شارل مارتێل بوو، سەرکردەی فەرەنجەی مەزن بوو. لە ساڵی 732 ی زایینیدا توانی بەسەر عەرەبەکاندا زاڵ بێت لە کارزاری بواتێدا. کوڵە بێبنی باوکی بنەماڵەیەکی شاهانەی نوێی بە ناوی کارۆلینگەوە دامەزراند. جا کاتێک کە مرد، ساڵی 768 ی زایینی، فەرەنجە بەش کرایەوە لە نێوان شارل و کارلمانی برایدا. لە خۆشبەختی شارل و یەکخستنەوەی فەرەنجەدا، کارلمانی برای لە ساڵی 771 ی زایینیدا کوتوپڕ مرد. مردنی کارلمان ڕێی بۆ شارلمان خۆشکرد. ئەوە بوو لە تەمەنی 29 ساڵیدا بووە تاکە فەرمانڕەوای سەرانسەری فەرەنجە. هەر لەو سەردەمەیشدا بە بەهێزترین دەوڵەتی ئەوروپایی ڕۆژاوایی دەژمێردرا. ئەو سەردەمە فەرەنجا لەو وڵاتانە پێک هاتبوو کە ئێستا فەڕەنسا و بەلجیکا و سویسرا و هەندێ لە ناوچەی هۆڵەندا و ئەڵمانیای پێ دەوترێ. شارلمان کە هاتە سەر تەختی پاشایی هەوڵی ئەدا دەسەڵاتی خۆی فراوانتر بکات، دەستی درێژ بکاتە سەر وڵاتانی تر. لەو ماوەیەدا ژنەکەی کارلمانی برای تۆرا و پەنای بردە شانشینی لۆمباردیا. شارلمانیش ژنە لۆمباردیەکەی خۆی دەرکرد. ئەم ناکۆکیەی کردە بیانوو، سوپایەکی بەرەو لۆمباردیا و باکووری ئیتاڵیا بەڕێکرد. شانشینی لۆمباردیا نەیتوانی بەرامبەر ئەو سوپا بەهێزەی شارلمان خۆی ڕابگرێ. لە ساڵی 774 ی زایینیدا لۆمباردیای ڕووخاند و باکووری ئیتاڵیایشی خستە ژێر دەسەڵاتی خۆیەوە. ژن و مناڵی براکەیشی بە دیل گرت و لە دوای ئەوەوە ئیتر کەس چاوی پێ نەکەوتنەوە. ئەو کارە گرنگ و سەختانەی کە شارلمان پێی هەستا شکاندنی سەکسۆنەکان بوو لە باکووری ئەڵمانیادا. بە نزیکەی 18 هەڵمەت توانی سەکسۆنیا تێکشکێنێت. لەو جەنگەدا بڕوای ئایینی کارێکی زۆر باڵای گێڕا. جا سەکسۆنەکان چونکە پتپەرست بوون، شارلمان دەیویست بە خوایشت بێت یان بە تۆپزی ڕێبازگەی کاثۆلیکیان تیادا بڵاوبکاتەوە. فەرمانیشی دا کە ئەگەر هەر کەسێک نەبێت بە دیانی بکوژرێت. لە باشووری ئەڵمانیا و باشووری ڕۆژئاوای فەڕەنسایشدا کەوتە جەنگ و توانی ئەو ناوچانە داگیر بکا. دوا ناوچەش کە هێرشی بردە سەر و داگیری کرد ناوچەی ئاڤار بوو کە بریتی بوو لە گەلێکی ئاسیایی و نزیکیش بوون بە ڕەگەزی هۆن. زەوییەکی یەجگار فراوانیان بەدەستەوە بوو کە ئێستا بە هەنگاریا و یۆگۆسلافیا دەناسرێت. شارلمان هێڕشێکی بردە سەریان و توانی تێکیان شکێنێت و ئەو زەوییە فراوانانەیش بخاتە ژێر دەسەڵاتیەوە. پاش ئەو سەرکەوتنانەی کە بەدەستی هێنا چاوی بڕییە ئیسپانیا، بە نیازی ئەوەی سەرانسەری ئەوروپای ڕۆژئاوا یەک بخات. لەبەر ئەوە هێرشێکی بردە سەر ئیسپانیا، بەڵام عەرەبەکان لەوێ بوون لێیان هەستان و توانیان نوشوستی بە هێرشەکەی بهێنن. ئەگەر ئاوڕێک لە باری ژیانی شارلمان بدەینەوە سەیر دەکەین کە لە 45 ساڵی دەسەڵاتیدا هەر بە جەنگ و پەلاماردانەوە خەریک بوو. لەو 45 ساڵەی دەسەڵاتیدا نزیکەی 55 هەڵمەتی بردووەتە سەر وڵاتان. مێژووی عەرەبی ئەوەمان دەخاتەوە یاد کە شارلمان پەیوەندی خۆش بووە لەگەڵ هارون الرەشیددا لە بەغدا. هەتاوەکو دەگێڕنەوە کە گوایە هارون الرەشید جارێک چەند دیارییەک دەنێرێت بۆ شارلمان. یەکێ لەو دیاریانەی کاتژمێرێک بووە، بە جۆرێکی وەها سەیر دروست کرابوو کە هەر کاتژمێرێک تێپەڕایە ئەوەندە جار زەنگی لێ دەدا و ئەوەندە پەیکەری سەربازیش لە کاتژمێرەکەوە سەری دەهێنایە دەرەوە. ئەم کاتژمێرە زۆر جێی سەیر و سەرسوڕمان بوو لای شارلمان، بە ڕادەیەکی وا هەر کە کاتژمێرەکە بزەنگایە و سەربازەکان سەریان بهێنایەتە دەرەوە دەستبەجێ هەرچی یاوەران و دەستوپێوەندی شارلمان بوو دەترسان و ڕایان دەکرد وایان دەزانی کە ئەمە کارێکی ئەفسوونییە. کۆرشی مەزن، لاپەڕە 350. 590 ی پێش زایینی هەتا 529 ی پێش زایینی. کۆرش دامەزرێنەری شاشانی پارس. لە سەرەتادا وەک میرێک فەرمانڕانی ناوچەیەکی دەکرد لە باشووری باختەری ئێراندا. بەڵام لە دواییدا بەرە بەرە توانی هێز بداتە خۆی و سوپایەک پێکەوە بنێ، ئینجا بە چەند هێڕشێکی یەک لە دوای یەک توانی سێ ئیمپراتۆریەتی مەزنی ئەو سەردەمە بڕوخێنێت، میدیا، لیدیا، بابل. بەم سەرکەوتنەی زۆربەی وڵاتانی خاوەرمیانەی خستە ژێر ڕکێفی خۆیەوە، هەر لە هیندەوە تاکو دەریای ناوەڕاست. کۆرش ساڵی 590 ی پێش زایینی لە ناوچەی بەرسیس پارسی ئێستا کە دەکەوێتە باشووری باختەری ئێران لە بنەماڵەیەکی خانەداندا لەدایک بووە. ئەو ناوچەیەیش کەوتبووە ژێر دەسەڵاتی ئیمپراتۆریەتی میدیاوە. باستان و باوانی پارس سەرگوزەشتەی سەیر و خۆش دەگێڕنەوە لەبارەی لەدایکبوونیەوە. ئەمەیش تا ڕادەیەک لە داستانە ئەفسوونییەکەی یۆنانی ئۆدیب دەچێت. دەڵێن گوایە ئەستیاگۆس باپیری گۆتشەن خەو دەبینێ بە کوڕەزاکەیەوە، کە ڕۆژێک دێت لە تەختی پاشایی بە تۆپزی دەهێنێتە خوارەوە. ئەمیش لە ترس هاتنەدی ئەو خەوەی فەرمانی دا هەر کە لەدایک بوو بکوژرێ. بەڵام ئەو کەسەی کە فەرمانەکەی جێبەجێ دەکرد بەزەیی بە منداڵەکەدا هاتووە، لەباتی ئەوەی بیکوژێ دایە دەست شوانێک و ژنەکەی تاکو گوناهی کوشتنەکە بخاتە گەردنی ئەوان. ئەوانیش شوان و ژنەکەی منداڵەکەیان هەڵگرتەوە و وەک منداڵی خۆیان بەخێو و پەروەردەیان کرد تا گەورە بوو. لە دواییدا وای لێهات جێی بە پاشا لێژ کرد و تەخت و تاراجی ڕوخاند. ئەم داستانەی کە هیرۆدۆتسی مێژووناس بۆمانی دەگێڕێتەوە لەوە دەکا هەڵبەسترابێت. چونکە ڕاستی ژیانی کۆڕشی یەکەم تا ڕادەیەک زانراوە کە لە نزیک 558 ی پێش زایینی لە دوای قەمبیزی یەکەمی باوکی بووەتە میری ناوچەی پارس کە سەر بە ئیمپراتۆریەتی میدیا بووە. نزیکەی 553 ی پێش زایینی، کۆرش لە شاشان هەڵگەڕایەوە و بەرەنگاری بوو. پاش جەنگێکی سێ ساڵە توانی زاڵ بێ بەسەر شاشانی میدیا. لەبەر ئەوەی کە میدیاکان و پارسەکان هەر لە دێرەوە پەیوەندییەکی بە تینیان هەبووە لە ژینگارییاندا چ لە ڕووی نەژادییانەوە چ لە ڕووی زمانیانەوە، ئیتر کۆرش کە هاتە سەر تەختی شاشانی، زۆربەی ئەو قانوونانەی میدیاکانی هێشتەوە و خستیە گەڕ بۆ کاروباری. میدیاکانیش بە هاتنی کۆرش ئەوەندە نیگەران نەبوون، چونکە بە گۆڕینێکی بنەماڵەیان دادەنا زیاتر لەوەی کە بە داگیرکەرێک سەیری بکەن. کۆرش دیار بوو زۆر ئارەزووی داگیرکردنی هەبوو. یەکەم کار پێی هەستا داگیرکردنی زەوییەکانی ئیمپراتۆریەتی لیدیا بوو کە سەرانسەری ئاسیای بچووکی گرتبووەوە. کریسیۆس شا قارون کە پاشای بوو یەجگار ڕەنگین و بەسامان بوو. کۆرش هات و لە ساڵی 546 ی زاینیدا توانی بە زەبری هێز و ئاسنینی زاڵ بێت بەسەر قاروندا و بە دیلی بگرێت. هەرچی زێڕ و زیویشی هەبوو زەوتی بکات. پاش ئەم هێرشە سەرکەوتووەی ڕووی کردە ناوچەکانی ڕۆژهەڵات و توانی بە چەند شاڵاوێک سەرانسەری ڕۆژهەڵاتی ئێران بخاتە ژێر دەسەڵاتیەوە. هێشتا تونیەتی دانەمرکابووەوە و مڕی لە ئیمپراتۆریەتی بابلی دراوسێی خۆش کرد. جا گشت هێز و توانای خۆی تەرخان کرد بۆ داگیرکردنی ئەم ناوچەیە، کە ناوچەیەکی یەجگار بە سامان و بە پیت و زەنوێر بوو. ئەم ئیمپراتۆریەتە فەرمانڕانی ناوچەکانی میاندوا و سەرانسەری مانکۆڕی بە پیتی دەکرد لە خاوەرمیاندا. لەسەر وشەی مانکۆڕی بە پیت پەڕاوێزێک هەیە. مانکۆڕی بە پیت واتە هیلال الخصیب. کۆتایی پەراوێز. جا کاتێک سوپاکانی کۆڕش بەرەو مەیدان هاتن، تیپە جەنگاوەرەکانی بابل خۆیانیان بۆ ئامادە نەکردبوو. هۆیەکەیشی ئەوە بوو کە ناڕەزا و تووڕە بوون لە بەدڕەفتاریی فەرمانڕەواکانیان و ئەوەندەیش خۆشەویست نەبوون لە نێو گەلانی بابلدا. لەبەر ئەوە ساڵی 539 ی پێش زایینی، کۆڕش زۆر بە ئاسانی و بێ کوشتار دەستی کێشایە ناویانەوە. پاش ئەم هێرشانەی ئیتر پاڵی دایەوە و دەستی کردە پتەوکردن و ڕێکخستنی کاروباری ئیمپراتۆریەتە نوێیەکەی. بەڵام لەو ماوەی لەگەڵ یەکێ لە خێڵەکاندا کەوتە کینەبەرایەتی. ئەم ناکۆکیە پەرەی سەند و بوە هۆی کوشتنی لە ساڵی 529 ی پێش زایینی. کۆرش پاش مردنی کوڕەکەی قەمبیزی دووەم بووە جێ نشینی و دەست بەجێش درێژەی بە جەنگ دا لەگەڵ ئەو خێڵەدا. لە کارزارێکدا نزیک بە دەریای خەزەر، ئەو شوێنەی کە باوکی تیادا کوژرا، توانی لاشەکەی باوکی بسەنێتەوە و لە شاری باسرگادی بینێژێت کە پایتەختی کۆنی پارس بوو. کۆرش سەردارێکی چەتۆ و لێهاتوو بوو. زۆر دادوەر و هێمن بوو لە دەسەڵاتگوزاریدا. بەخشندە بوو لەگەڵ ئایینە ناوخۆییەکان و ئاکار و نەریتە نەتەوەییەکاندا. بەڵام لە هێرش و شاڵاو بردنیدا هەروەک سەرکردەکانی تری جیهان زۆر بە زەبر و سەرسەخت و خوێن سار بوو. لیۆنارد یۆلەر، لاپەڕە 354، 1707 ی زایینی هەتا 1783 ی زایینی. زانای بیرکار و فیزیکی سویسری، مەزنترین زانای بیرکاری و فرەزانترین دانەری فرەبەرهەم لیۆنارد یۆلەر، ئەو زانا مەزنەیە کە ڕەنگدانەوەی کارەکانی و کارپێکردنی زۆر بە بڵاوی لە زۆربەی بوارەکانی زانست و ئەندازەدا بەدی دەکرێ. زرنگی و بلیمەتی لە بیرکاری و زانستەکاندا گەیشتبووە ئەو ڕادەیەی کە هیچ ناتوانین دەربارەی بدوێین، تەنها ئەوە نەبێ کە بڵێین ئەوەندە بەرهەمی هەبووە لە توانای هیچ کەسێکی زیرەکی تردا نەبووە جگە خۆی نەبێت، نزیکەی 32 پەڕاوی پڕ بە پڕی داناوە کە زۆریان لە چەندین ڕشتە و بەند پێکهاتوون. سەدان بڵاوکراوە و بابەتی بیرکاری و زانستی تری هەبووە. جا ئەگەر ئەمانە هەمووی کۆ بکرێنەوە خۆی دەداتە نزیکەی 70 بەرگی گەورە. هەر لەم کارە مەزنانەیەوە ڕا بۆمان دەردەکەوێ کە هەر لە توانای ئەودا بووە ئەو بیر و نووسینانە بهاوێژێتە نێو گشت لایەنەکانی بیرکارییەوە. خۆ ئەو واڵاکارییانەی کە لە زانستی فیزیک و بیرکاریدا کردوویەتی تا ڕادەیەکی بێ سنووریش کاریگەر بووە لە کارپێکردندا. لەسەر وشەی واڵاکارییانە پەراوێزێک هەیە. واڵاکارییانە واتە ئیبداع. کۆتایی پەراوێز. یۆلەڕی مەزن بیری سەرەکی خۆی تەرخان کردبووە ئەو قانوونە میکانیکە داڕێژراوانەی ئیسحاق نیوتن و یەکاڵاکردنەوەیان لە بارە دیاردەکانی فیزیکدا، بۆ نموونە چەسپاندنی قانوونی نیوتن بەسەر دۆخی شلەکاندا. توانی گۆڕانکارییەک لە هاوکێشەکانی دینامیکزانی شلەکاندا بکات، هەروەها هەندێ هاوکێشەی تری توانی دابڕێژێ لە بزووتنەوەی تەنە ڕەقەکاندا. جا لەبەر ئەوەی هەموو تەنێک ڕەق نییە، کەوتە خولیای داڕشتنی بیردۆزەی جیڕی و تەنە جیڕە لاستیکییەکان و چۆنیەتی تێکچوونی تەنەکان بە سەپاندنی هێزی دەرەکی. هەروەها بەهرەوەری و بلیمەتی خۆی کوتابووە سەر شیکاری کێشەی ستێرناسی بە شێوەیەکی بیرکارییانە، زۆر بە تایبەتیش ئەو سێ تەنەی مەبەست بوو کە کێشەی خولانەوە چارەسەر دەکەن بە ناوی کێشەی سێ تەنەکە، خۆر و مانگ و زەوی لە هاویەکتر ڕاکێشانیان لە نێو خۆیاندا. ئەم کێشە تا ئێستایش ئاڵۆزە. مەگەر هەر لە سەدەی داهاتوودا واتە لە سەدەی بیستویەکەمدا بتوانرێت پەی بە چارەسەرکردنی بهێنرێ. هەر ئەویش بوو لە نێو زاناکانی سەدەی هەژدەمدا پشتیوانی لە بیردۆزەی شەپۆلە ڕۆشناییەکان دەکرد. بێگومان سەلمێنرایش کە ئەم دیاردەیە ڕاستە و لە جێی خۆیدایەتی. یۆلەر بەو ئاوەزە بەپێز و بێ هاوتاییەوە چەندین کێشەی تری لە بیرکاریدا دۆزییەوە. تەنانەت زۆر لە زانایانی بیرکاری هەر بە هۆی ئەمەوە لەو بوارەدا ناودار بوون وەک زانای فەڕەنسایی لاگرانج کە بە چەند هاوکێشەیەکی داڕێژراوی زۆر لەو گیروگرفتە جۆربەجۆرانەی میکانیکزانی یەکاڵا کردەوە و ئەم هاوکێشانەیش بۆ یەکەم جار لە سەردەستی یۆلەردا دۆزرایەوە و ناسرایش بە هاوکێشەکانی یۆلەر لاگرانج. یۆلەری بلیمەت زۆر گرنگی دەدا بە هاوکێشەی جیاکاری، هاوکێشەی ڕەساکاری ڕەچە ناکۆتاییەکان و ژمارە ئاڵۆزەکان، یەکێ لەو هاوکێشانەی یۆلەر لەمەدا دەردەکەوێت. بی ساین ئێکس زائیدەن بی کۆساین ئێکس یەکسانە بە ئی توان بی ئێکس. ژمارەی نایبێر ئی یەکسانە بە 2.7 واتە بە تەژەی سین زائیدەن بە تەژەی تەواوی سین یەکسانە بە یا توانی بە سین. هەروەها گرنگی ئەدا بە پەیوەندی لە نێوان ڕەدووەکان. زانستی سێگۆشەکاری، ژمارە ئاڵۆزەکان، دەتوانرێ بخرێتە کار بۆ پەیداکردنی ژمارە نەگەتیفەکان، لۆگاریتم، کە بەناوبانگترین و گشتاوترین هاوکێشەیەکی داڕێژراوە لە بیرکاریدا. هەروەها پەڕاوێکی زۆر بەسوودی بۆ خوێندنگا دانا لە شیەندازەدا. و چەندین بیردۆزەی جیائەندازە و سادەندازە جگە لەمانەیش بایەخی دەدا بە زانستی تۆپۆگرافی. کە ئەمەیش بابەتێکی گرنگە لە زانستی بیرکاریدا. لە سەر دیاریکردنی جێگەی شتێک دەدوێ سەبارەت بە شتەکانی ترەوە، نەک بە دووری و قەوارە. ئەم زانستە گرینگی و بایەخی لە سەدەی بیستەمدا وەدەرکەوت. یەکێ لەو شاکارە مەزنانەی تری بەکارهێنانی هەندێک هێمای بیرکاری بوو وەک هێمای، پای، کە ڕێژەیەک دەنوێنێت لە نێوان چێوەی بازنە و تیرەکەیدا کە پێی دەوترێت ڕێژەی نەگۆڕ، دوو لەسەر -7. زادگای یۆلەر وڵاتی سویسرایە. لە تەمەنی سیانزە ساڵیدا واتە ساڵی 1720 ی زایینی لە زانکۆی پاڵ وەرگیراوە. بەر لەوە خووی دابووە خوێندنی لاهوتزانی، بەڵام بە دەمیەوە خولیای دایە بیرکاری. هەر لە تەمەنی 17 ساڵیدا پلەی ماجستێری لە بیرکاریدا وەرگرت. لە تەمەنی 20 ساڵیدا شابانۆی ڕووسیا کاترینی یەکەم داوای لێکرد کار بکات لە ئەکادیمیای زانستەکان لە پترۆسبۆرگ. لە پاش دەمێک چاوێکی کۆر بوو، بەڵام لەگەڵ ئەوەیشدا هەر بێوچان بوو لە بڵاوکردنەوەی چەندین وتار و نامەی زانستی بەسوود. لە ساڵی 1741 ی زایینیدا فرێدریکی گەورە پاشای پروسیا هەموو داخوازییەکی بۆ خۆش کرد بچێتە بەرلین و لە ئەکادیمیای زانستەکان کار بکا. لەوێ نزیکەی 25 ساڵ مایەوە، بەڵام لە دواییدا هەر گەڕایەوە بۆ ڕووسیا. لەوێ ئیتر بە یەجگاری کۆر بوو، بەڵام هەر کۆڵی نەئەدا و وازی لە کارکردن نەدەهێنا. یۆلەر بە ڕاستی توانایەکی یەجگار زۆر فراوانی هەبووە لە زانستی بیرکاریدا، تەنانەت تا دوا ساڵانی ژیانیشی ساڵی 1783 ی زایینی لە شاری پترۆسبۆرگ هەر خەریکی زانستگەری و بڵاوکردنەوە و نووسین بووە لە زانستی بیرکاری باڵادا. یۆلەر لە ژیانیدا دوو جار ژنی هێناوە، سیانزە منداڵی لێیان بووە، هەشتیان هەر بە منداڵی مردن. نیکۆلای میکاڤیلی، لاپەڕە 359، 1469 ی زایینی هەتا 1527 ی زایینی، فەیلەسوفی سیاسی ئیتاڵیایی بەدناو، نیکۆلۆ میکاڤیللی، ئامۆژگاری بۆ دەسەڵاتدار ئەوەیە کە ئەگەر بیەوێ بمێنێتەوە و دەسەڵاتی خۆی داکوتێ، دەبێت بکەوێتە فێڵ و تەڵەکە و درۆودەلەسەکاری ناڕەوا. لە تەکیشیدا هێزێکی بێ بەزەییانە و بێ دلۆڤانە بەکار بهێنێت. گەلێک لە پەراوێز نووسەرانی ڕای میکاڤیللی هاتنە پێش. هەبوو لێی بێزار و بە قێزەوبێزەوە وەریدەگرت، هەیشبوو بە باڵایدا دەیخوێند، چونکە دەیانوت مەردێکی ڕیالیست و دونیادیدە و بە تەجروبەیە، وێراویەتی ژینباری جیهان وەکو خۆی بخاتە ڕوو. میکاڤیللی یەکێکە لەو کەڵە نووسەرە کەمانەی کە زۆر لە کارنامەکانی کۆڵراوەتەوە لەلایەن فەیلەسوف و سیاسییەکانەوە. میکاڤیللی ساڵی 1469 ی زەینی لە شاری فلۆرەنسای ئیتاڵیا لەدایک بووە، باوکی پارێزەر بووە، لە بنەماڵەیەکی وەچاخزایە بووە، هەرچەندە زۆر بە دەرامەتیش نەبوون. ئەو سەردەمەی ئیتاڵیا کە میکاڤیللی تیادا دەژیا لە لوتکەی چەرخی ڕاپەڕیندا بوو. دابەش کرابوو بە چەندین میرنشینی بچووک بچووکەوە، بە پێچەوانەی فەڕەنسا و ئیسپانیا و ئینگلترا. جا لەبەر ئەوە زۆر سەیر نەبوو کە ئیتاڵیا لاواز بێت، هەرچەندە ئاستی ڕۆشەنبیریان لەو سەردەمەیشدا گەش و پێشکەوتوو بوو. یەکێ لەو میرنشینانە کە فلۆرەنسا بوو، بنەماڵەی ئالمدیشی فەرمانڕاییان دەکرد. ئەو کاتەیش میکاڤیلی لە هەڕەتی لاویدا بوو. لەو میرانەی کە لە بنەماڵەی ئالمدیشیدا هەڵکەوتوو بوو، لۆرەنزۆی مەزن بوو. بەڵام چەند ساڵێک فەرمانڕانی کرد و لە ساڵی 1492 ی زایینیدا مرد. ئیتر بنەماڵەی ئالمدیشی لە دوای مردنی میر لۆرەنزۆ لە میرنشینی دەرکران. فلۆرەنسایش لە ساڵی 1498 ی زایینیدا کرا بە ڕژێمی کۆماری و میکاڤیللی کرا بە فەرمانبەرێکی بەرز لەو ڕژێمەدا. ئەو کاتە تەمەنی 29 ساڵ بوو. هەر لەسەر ئەو کارەی مایەوە بۆ ماوەی 14 ساڵ. لەو دەمەی ڕا لە کاروباری دیبلۆماسیدا کاری دەکرد و وەکوو نوێنەرێکی دیبلۆماسی بە فەڕەنسا و ئەڵمانیا و ئیتاڵیادا دەگەڕا. لە ساڵی 1512 ی زایینیدا کۆماری فلۆرەنسا ڕووخا و بنەماڵەی ئال مدیشی دەسەڵاتیان کەوتە دەست، میکاڤیلیش لە کاربەدەستی دەرکرا. هەر بەوەیشەوە نەوەستان، لە ساڵی دواییدا بە بیانووی پیلانگێڕان دژ بە بنەماڵەی ئال مدیشی سزا درا، بەڵام لە پاش ئازاردانێکی زۆر لە هەمان ساڵدا ئازاد کرا. لە دواییدا لە ئاواییەک نزیک بە فلۆرەنسا کارنشین بوو. لەو 14 ساڵەی دوایینیدا خۆی خەریک کرد بە نووسینەکانیەوە. شاکاری نووسینەکانی پەڕاوی میر بوو، کە لە ساڵی 1513 ی زایینیدا نووسیەوە. لەو پەڕاوانەی تری کە زۆر بایەخی پێ دەدرا بریتی بوو لە تەکتیکی جەنگ، مێژووی فلۆرەنسا، هەروەها لا ماندراگۆلا کە شانۆگەرییەکی زۆر خۆش و نایابە. تا ئێستاش جاروبار لە شانۆکاندا پێشکەش دەکرێ. بەڵام گرنگی و ناوبانگی لە پەڕاوی میردا بەدی دەکرێ، چونکە لە ڕاستیدا مەزنترین نووسینێکی پڕشنگدار و فراوانترین نووسینێکی فەلسەفییە کە بڵاو بووبێتەوە بەم شێوەیە. پەڕاوەکە بریتییە لە چەند ئامۆژگارییەک بۆ سەرۆک و پێشەوایانی وڵات. ئەو خاڵە سەرەکیانەی لە پەڕاوەکەیدا دیارە ئەوەیە کە ئەگەر هەر دەسەڵاتدارێک ویستی هەمیشە کاری لە برەویدا بێ، بایەتە بە هیچ جۆرێک بایەخ بە لایەنی ڕەوشت نەدات، پشت بە هێز و تەڵەکەبازی ببەستێت. دەوڵەت بە چەک و دەزگای تۆقێنەر بەهێز بکات. ئەو سوپایەی کە پێوەی دەنازێت دەبێت هەڵبژاردەی گەل بێت تاکو لێوەی ڕا هێزی خۆی داکوتێت. هەروەها دەڵێ ئەو دەوڵەتەی پشت بە کرێگیراوان یان بە چەند تیپێکی سوپایی وڵاتێکی تر ببەستێ ئەوا بە لاواز دادەنرێت و هەمیشەیش دووچاری مەترسی دەبێت. میکاڤیلی لەو پەڕاوەیدا ئامۆژگاری میر دەکات کە دەبێت باوەڕی تەواوی بە هێزی گەل هەبێت و بە هەرچۆنێک بێت مسۆگەری بکات، چونکە گەر بە پێچەوانەی ئەمەوە ڕەفتار بکا ئەوە هیچ پەنایەکی نابێت و کەس نایەت بە هاواریەوە لە ڕۆژی تەنگانەدا. میر دەبێت لە سەرەتای دەسەڵاتیدا هەندێک زەبر و توندی بێ بەزەییانە بخاتە گەڕ و بەکاری بهێنێت تاکو شوێنپێ و دەسەڵاتی خۆی پتەو بکات و ئیتر هەموو ڕۆژێک ناچاری ئەم هەڵمەتە کاسەیە نەبێت. جاروباریش جڵەوی خۆشییان بۆ شل بکات و کەم کەم سوودیان پێ بگەیەنێت، بۆ ئەوەی زیاتر سەرکەوتوو بێ دەبێت یاوەران و شالیارانی بەتوانا و ملکەچ لە خۆی کۆبکاتەوە و کاری بۆ هەڵسوڕێنن، نابێت ماستاوکەریان بێت و مەراییان بکات. لەم ڕووەوە هەندێ ئامۆژگاریی میرەکان دەکات کە جۆن بتوانن بەم شێوەیە خۆیان دەربخەن. هەر بەم ڕێبازە ئامۆژگاریی تری میران دەکا کە نابێت لە سەر ئایین و باوەڕی خۆیان سوور بن ئەگەر نەگونجێ لەگەڵ بەرژەوەندی و دەسەڵاتیاندا. ڕاستییەکەی ئەو بارە لاوازە سیاسیی ئیتاڵیا کاری کردبووە سەر میکاڤیللی و هەمیشە لە ئەندێشەی ئەوەدا بوو کە میرێکی بە دەسەڵات و یارا بێتە کایەوە و لە هەموو بارەیەکەوە بەهێز بێ بە ڕادەیەکی وا کە بتوانێت یەکانگیری بخاتە سەرانسەری وڵات و هەرچی بێگانە و داگیرکەرە لە وڵات دەری بکات. میکاڤیلی ژنی هێناوە و شەش منداڵی بووە لە تەمەنی 58 ساڵیدا کۆچی کردووە. ئەو ڕەخنە و گازندانەی کە ئاراستەی میکاڤیلی دەکرا لە ڕووی ڕشتەوە ئەوە ناگەیەنێ کە بە مەردێکی بێ کاریگەر و بێ قەڵەمڕەو دابنرێ. هەرچەندە مۆسۆلینی یەکێکە لەوانەی بە باڵای میکاڤیلیدا خوێندویەتی بە ئاشکرا بەڵام زۆریش لە ناوداران و پایەداران پەڕاوەکەیان خوێندوەتەوە دەڵێن گوایە ناپلیۆن هەتاوەکو هیتلەر و ستالینیش هەمیشە دانەیەک لەو پەڕاوەی میر لە ژێر سەرینەکەیاندا بووە. زەردەشت، لاپەڕە 364. 628 ی پێش زاینی هەتا 551 ی پێش زاینی. لەسەر وشەی زەردەشت پەڕاوێزێک هەیە. زەردەشت واتە، زار زائدا دەشت، واسع النطق. کۆتایی پەراوێز. دامەزرێنەری ئەو ڕێبازگەی کە نزیکەی 2500 ساڵی خایەند و بگرە تا ئێستایش پەیڕەوانی هەر ماوە. گوزەرانی ژیانی زەردەشت زۆر زانراو نییە، تەنها ئەوەی کە لە باستانە باوەڕپێکراوەکانەوە مابێتەوە ئەوەیە کە نزیکەی 628 ی پێش زایینی لەدایکبووە لە باکووری ئێران. لە هەڕەتی لاویدا بانگەوازەکەی بڵاوکردەوە بە نێو مەردومدا. هەرچەندە دژوار و ناحەزانی زۆر بۆ پەیدا بوو بەرەنگاریان دەکرد، بەڵام هیچ کۆڵی نەدا تا لە کۆتاییدا توانی ئامۆژگارییەکانی بگەینێتە یەکێ لە پاشاکانی ئەو سەردەمە. خۆی نزیک کردەوە لە پاشا و دۆستایەتیی لەگەڵدا بەتین کرد. پاشایش بە پێی نەریت و ئاکاری پەنای دا و لای خۆی هێشتیەوە. ڕێبازگەی زەردەشتی بریتییە لە تێکەڵێکی سەیر لە یەکێن و دووێن. لەسەر وشەی یەکێن پەراوێزێک هەیە. یەکێن واتە باوەڕ بە تەنها گردکار. لەسەر وشەی دووێنیش پەراوێزێک هەیە. دووێن واتە باوەڕ بە دوانی گردکار. کۆتایی پەراوێز. زەردەشت بڕوای وابوو کە خواوەندێک هەیە بە ناوی ئەهورامزدا. هانی ڕاستی و ئاشتی دەدات. خواوەندێکی تر هەیە بە ناوی ئەهریمەنە، هانی دڕندەیی و جەنگ دەدا. جا لە گێتیدا زۆران و ستێزەیەکی هەمیشەیی هەیە لە نێوان هێزەکانی ئەهۆرامزدا و. هێزەکانی ئەهریمەن. هەر کەسێکیش ئارەزووی خۆیەتی کام هێزیان پەسەند دەکات و ڕەدووی کامیان دەکەوێ. بەڵام لە کۆتاییدا ئەنجامی پەروێزی و سەروەری هەر بۆ ئەهورامزدایە. زەردەشتیەکان بڕوای تەواویان بە ژیانی دوامەرگ هەیە جگە لە ژیانی ئەم جیهانە. لە ڕووی ئاکار و نەریتیانەوە زۆر گرنگی دەدەن بە ڕاستی و ڕاستگۆیی، ناگونجێن لەگەڵ پارسایی و بێ هاوسەری. هەندێک ئاکاری تایبەتی تریان هەیە کە پەیڕەوی دەکەن وەک ڕێزگرتنی ئاگر و بڵێسەی هەمیشەیی لە پەرستگاکانیاندا. لەگەڵ مردووانیاندا ڕەفتارێکی تایبەتیان هەیە. نە دەینێژن و نە دەیسوتێنن، بەڵکو لەسەر لوتکەی چیایەکی زۆر بڵند دایدەنێن تاکو ببنە خۆراکی قەل و داڵ. ناوەڕۆکی زەردەشتی ئەگەرچی پێکهاتووە لە چەند بڕوا و ڕێبازێکی دێرینی ئێرانی، کەچی لەوە ناکات ئایینێکی بڵاو بووبێت و برەوی هەبووبێت، تەنانەت لەو ناوچانەیش کە زەردەشتی بوون و خرابوونە ژێر دەسەڵاتی کۆرشی شاشان لە ناوەڕاستی سەدەی شەشی پێش زایینیدا. بەڵام لەو دوو ساڵەی دوایینڕا زۆر لە پاشایان هاتنە سەر ڕێبازگەی زاردەشتی و ئیتر بە هۆی ئەوانەوە تەواو گەشەی سەند. کاتێ کە ئەسکەندەری مەکدۆنی هاتە ئەم ناوچانە ئیمپراتۆریەتی پارسی ڕوخاند و زاردەشتیش دووچاری نوشوستی و نەگبەتی بوو. بەڵام بە هاتنەوەی بنەماڵەی ساسانییەکان لە ساڵی 226 ی زایینی هەتا 651 ی زایینیدا جارێکی دی بوژایەوە و بووە تاکە ڕێبازگەی باوەڕپێکراوی دەوڵەت. مینەس یان مینا، لاپەڕە 367، نزیکەی ساڵی 3100 ی پێش زایینی ژیاوە. مینەس بە یەکەمین پاشای یەکەمین بنەچە لە میسردا دادەنرێ. تەنها مەردێک بوو کە توانی سەرانسەری میسر یەکخات و بنجی پاشایەتی داکوتێ و کارێکی باڵا و دوور و درێژ بگێڕێت لە مێژووی ژیاری مرۆڤدا. دەربارەی مێژووی لەدایکبوونی زۆر ئاشکرا و دیار نییە، تەنها ئەوە نەبێ کە لە ساڵی 3100 ی پێش زایینی ژیانی لە گەشە و دەسەڵاتدا بووە. پێش ئەو سەردەمە میسر لە دوو شانشینی سەربەخۆ پێکهاتبوو، یەکێکیان کەوتبووە باکووری میسرەوە ناسراو بوو بە شانشینی سەروو، ئەوی تریان کەوتبووە باشووری میسرەوە ناسرابوو بە شانشینی خواروو. ڕووباری نیلیش کەوتبووە نێوانیانەوە. جا چونکە ڕووباری نیل لە چیا بەرزەکانی باشوورەوە ڕا هەڵدەقوڵا و بە هاژە و شەپۆل خۆی دەکوتایە زۆنکاوە نزمەکانی باکوورەوە، لەبەر ئەوە میسری سەروو پێشکەوتووتر بوو لە میسری خواروو. مینەس شا لە باشوورەوە هات و توانی زاڵ بێ بەسەر شانشینی باکووردا و خۆی بکاتە پاشای سەروو و خواروو، واتە باکوور و باشووری میسر. پاش ئەمیش فەرعەونەکان کە هاتن ئەو نازناوەیان هەروا هێشتەوە و بۆ هەزاران ساڵی دوایینیش پاراستیان. مینەس شا هەر کە دەسەڵاتی گرتە دەست، شاری مەمفێسی دروست کرد و کردیە پایتەختی. ئەم شارە شوێنەواری تا ئێستا لە نزیک قاهیرەدا هەر ماوە. بە گوێرەی ئەو ژێدەرە مێژوویانە بێت، مینەس شا نزیکەی 62 ساڵ پاشایەتی کردووە. ئەم ژمارەیەش لەوانەیە هووشە بێت. لەسەر وشەی هووشە پەراوێزێک هەیە. هووشە واتە موبالەغە. کۆتایی پەراوێز. میسر پێش سەردەمی مینەسشا ئاستی ڕۆشەنبیری زۆر دواکەوتووتر بوو لە ڕۆشەنبیریی میاندواو واتە سۆمەرییەکان، بەڵام بە سایەی ئەمەوە سەرانسەری میسر یەکی گرت. لە سەردەمی ئەمدا دەزگا میرییەکان و کۆمەڵایەتییەکان پێکهێنرا و گۆڕانکارییەکی تەواوی هێنا بەسەر نووسینی هۆرۆگلێفیدا. لەسەر وشەی هێرۆگلیفی پەراوێزێک هەیە. هێرۆگلیفی، نیگاری پیرۆز. کۆتایی پەراوێز. شێوە و شێوازی خانووبەرە و ساختمان و تەکنیککاری هاتە کایەوە و بە خێرایی پەرەی سەند. وای لە ڕۆشەنبیریی میسڕی کرد کە بە چەند سەدەیەک پاش مردنی هیچی لە ڕۆشەنبیریی میاندواو کەمتر نەبێ. لە ماوەی 2000 ساڵ ڕا میسڕ چووە بەرزترین پلە و ئاستی ڕۆشەنبیری و ئابووری لە جیهاندا. کەم ژیار هەیە لە جیهاندا بگاتە ئەو ئاستە پێشکەوتووە. فرعەونەکان لە میسڕدا دەسەڵاتێکی یەجگار بەتوانا و فراوانیان هەبوو. مینیەس شا مەردێکی زۆر کارا و کاریگەر بوو بۆ سەر ئەو ڕووداوە مەزنانەی سەردەمی فرعەونەکان، هەرچەندە زانیارییەکی ئەوتۆ لە بارەیەوە نازانرێ، بەڵام لەو بڕوایەداین کە مینەس یەکێک بووە لە ناودارە گرینگەکانی مێژوو. پەتڕوسی مەزن، لاپەڕە 370، 1672 ی زەینی هەتا 1725 ی زەینی. پەتڕوسی مەزن گەورەترین و هەڵکەوتووترین قەیسەڕی ڕووسیا. بە سیاسەتێکی زۆر لێهاتووانە توانی نەریت و ڕۆشەنبیری ڕۆژئاوایی بخاتە گەڕ لە نێو گەل و ڕژێمدا. ڕووسیا بکاتە وڵاتێکی مەزن و پێشکەوتوو و بیگەینێتە ئاستی وڵاتە پێشکەوتووەکانی ئەوروپا. پەتڕۆس ساڵی 1672 ی زەینی لە شاری مۆسکۆ لەدایک بووە. تاقانەی باوکی ئەلەکسیسی قەیسەڕ بووە لە ژنی دووەمی. بەرلەوەی بگاتە تەمەنی چوار ساڵی باوکی مرد. باوکی لە دوای خۆی سیانزە زارۆڵەی لە ژنی یەکەمی بەجێ هێشت، لەبەر ئەوە زۆر سەیر نەبوو کە بەرەبەرەکانی و ستێزە پەیدا ببێ لە ناو بنەماڵەکەدا لە سەر تەختی قەیسەڕی، ناکۆکیان گەیشتە ئەوەی کە پەتڕۆس ناچار ببێ ڕابکات تاکو ژیانی لە مەترسی بپارێزێ. تا لە دواییدا خوشکەکەی کە لە باوکیەوە بووە جێنشین و هاتە سەر تەخت. پەتڕوسیش دەساوێز مایەوە و نەیتوانی ئەو جێیە بە ڕێگەیەکی ئاشتیانە مسۆگەر بکات و خوشکی لە دەسەڵات بهێنێتە خوارەوە. لەو سەردەمەدا ڕووسیا زۆر لە بارێکی بەرباد بوو. بە چەند سەدەیەک لە هەموو بارێکی ژیانەوە دواکەوتووتر بوو لە ئەوروپای ڕۆژئاوا. کەمبوونەوەی شارەکان لە چاو شارە ڕۆژاواییەکاندا، کۆیلەتی، زۆربوونی زەوی بە پیت و پێشێلکردنی مافی ڕەوای ڕەنجدەران، تەواو لە کاروانی چەرخی ڕاپەڕین و خاسکارییە ئایینییەکانی دوور خستبووەوە. نەزانی پیاوانی ئایینی و کزبوونی چرای وێژە و هونەر سەرتاپا ڕووسیای گرتبووەوە. خۆ بیرکاری و زانستەکانی تر هەر ئاوڕی لێ نەئەدرایەوە و بە چاوێکی نزمیشەوە سەیر دەکران، ئەم هەموو هۆیانە ڕووسیای سەرانسەر تاریک کردبوو. بە پێچەوانەی ئەوروپاوە لە لایەک نیوتن لەسەر قانوونی کێشکردن دەینووسی، لە لایەک فەلسەفە وێژە دەگەشایەوە، ئا لەم کاتەیشدا ڕووسیا هێشتا چاوی خەواڵوو بوو، سڕی سەدەکانی ناوەندی پێوە دیار بوو. لە ساڵی 1697 ی زەینی هەتا 1698 ی زەینیدا پتڕوس گەشت و گەڕانێکی دوورودرێژی سازکرد بە ئەوروپای ڕۆژئاوادا لەگەڵ 250 کەس لە یاوەران و دەستوپێوەندی. لەو گەشتەیدا ناوێکی نهێنی لە خۆی نا تاکو کەس نەیناسێتەوە و هەر بەتەواویش بچێتە ناخی ژیانی ئەوروپاوە. پەتڕوس لەو گەشتە خۆی خستە ئامێزی ئەو ژیانەوە. خۆی کردە شاگرد دارتاشێک لە کۆمپانیای ڕۆژەڵاتی هندی هۆڵەندی. هەر بەم چەشنەیش لە چۆمەکانی پاپۆرسازی بەڕیتانیا کاری دەکرد. لە پڕوسیا زانیارییەکی تەواوی وەرگرت لە تەقەمەنی و چاکسازی، بە تایبەتی لە تۆپسازیدا. دیدەنی زۆر کارگە و خوێندنگا و مۆزەخانە و کارخانەی پاپۆرسازی کرد. لە چەند کۆبوونەوەیەکی ئەنجومەنی پیرانی بەڕیتانیادا ئامادە دەبوو. لەو جموجۆڵ و چالاکیانەیدا سوودێکی زۆر چاک و بەپیتی وەرگرت لە ڕۆشنبیری و زانستی پیشەسازی و شێوازی کارگێڕی و چەندین کاروباری تردا. پاش ئەوەی کە تەواو بە خۆیدا ڕای بینی لە ساڵی 1698 ی زایینیدا گەڕایەوە ڕووسیا. هەر کە هاتە سەر تەختی قەیسەری کەوتە چەسپاندنی ئەو شتانەی کە لە ڕۆژئاوا فێری ببوو. دەستی کردە خاسکارییەکی بەرین و فراوان لە کردنی ڕووسیا بە وڵاتێکی نوێ. زۆر کارزان و شارەزایانی لەتەک خۆیدا هێنایەوە بۆ ڕێکخستنی وڵات. چەندین لاوی ناردە دەرەوەی وڵات بۆ خوێندن. تەواو هانی پیشەسازی و بازرگانی ئەدا. شارەکانی گەورە و فراوان کرد. چینی بۆرژوا پەیدا بوو، سەنگێکی بۆ خۆی دانا چ لە ڕووی ژمارە و چ لە ڕووی گرنگییەوە. بۆ یەکەم جار نێرووی دەریای پێکهێنا و بەهێزی کرد. شیرازەی سوپای بە شێوازێکی ڕۆژئاوایی ڕێکخست. ئۆردە و سەربازییەکانی بە یەک جۆر بەرگ و تۆپ و چەکی نوێ بار بۆ کرد. ڕێ و شێوازی ڕۆژئاوایی خستە کار لە ڕاهێنان و مەشق کردنی سەربازیدا. ئینجا لە دواییدا کەوتە خاسکارییەکی زۆر توند و فراوان لە ڕژێمی کارگێڕیی وڵاتدا بۆ بەرزکردنەوەی فەرمانبەران لەسەر بناغەی گونجان و لێهاتوویی نەک لەسەر بناغەی مووچە و جێگەی وەچەزایی. لەبارەی کۆمەڵایەتییەوە زۆر هانی ئەو شێواز و ڕەفتارە ڕۆژئاواییانەی ئەدا کە لە ژیانی ڕۆژانەدا پێی دەگوزەران. وەک فەرمانی دا بە تاشینی ڕدێنی درێژ، بەڵام لە دواییدا لە فەرمانەکەی پاشگەز بۆوە. سەبارەت بە دادوەران و ڕەفتاریان لە دادگا، فەرمانی دا لەسەر شێواز و چەشنی ڕۆژئاوا بەرگ بپۆشن و دوور بن لە گشت جۆرە دووکەڵکردن و قاوە خواردنەوەیەک. هەرچەندە لە پێشدا ناڕەزا و بێزار بوون، بەڵام ئەم هەر کۆڵی نەئەدا و سوور بوو لەسەر چەسپاندنی ئەو ڕێبازەی تا لە ئەنجامدا سەرکەوت. تەنانەت چینە ئەرستۆکراتییەکانیش لە دواییدا بەرە بەرە بە ڕام و چەشە بوون. پاشان دەستی خستە نێو کاروباری کەنشتەی ئەرثۆدۆکسەوە، کە ئەمیش زۆر ناچالاک و دواکەوتوو بوو. لەم بوارەیشدا تا ڕادەیەک توانی شیرازەی بگرێتەوە و دەسەڵاتی بەسەردا بکێشێت. وەڕاری بە خوێندن دا و چەندین زانستگای بە سەرپەرشتیی خۆی کردەوە و خستیە ئاستێکی باش و گەوارەوە. کاڵندەری یۆلیانی ڕێکوپێک کردەوە و هێنایە کایەوە. گۆڕانکاری لە پیتی نووسینی ڕووسیدا کرد و خستیە ئەو ئاستەوە کە یەکەم ڕۆژنامە لە سەردەمیدا بە زمانی ڕووسی دەربچێت. پاش جێبەجێکردنی ئەم کارانەی ناوخۆ، ئینجا سیاسەتی دەرەوەی وڵاتی دەباند کە لە دواییدا ئەنجامێکی گرنگی بەدیهێنا بۆ وڵات، هەرچەندە بە چەند جەنگێکەوە گیرۆدە بوو، لە باشوور لەگەڵ تورکیا و لە باکووریش لەگەڵ سوید، لە ساڵی 1696 ی زاینیدا شاری ئوزوفی تورکیای داگیرکرد، هێزی بەڕێ کرد بۆ دەریای ڕەش، بەڵام لە دوا ساڵانی دەسەڵاتیدا ناچار بوو ئەو شارە واتە ئۆزوف بگەڕێنێتەوە بۆ تورکیا. مەنشیس، لاپەڕە 375، 371 ی پێش زەینی هەتا 289 ی پێش زەینی. مانج کۆی مەزن ناسراو بە مەنشیس واتە مانجی هۆزاک. گرنگترین کەسێک بوو کە لە دوای کۆنفۆشیۆس وەدەرکەوت و تینی دا بە ئامۆژگارییەکانی کۆنفۆشیۆس. لەبەر ئەوە زیاتر بە هۆزاکی دووەم ناسراوە لە چیندا. مەنشیس نزیکەی ساڵی 371 ی پێش زایینی لە هەرێمی تساو لەدایک بووە. ڕێکەوتی ئەو سەردەمە دەکا کە هێشتا چین یەکی نەگرتبوو. هەر ئەو سەردەمەیش دەکات کە ناسراو بوو بە سەردەمێکی پڕ لە ئاشووب و جەنگ لە نێوان هەرێمنشینەکانی چیندا. هەرچەندە ئەو ئامۆژگارییانەی تەواوکەری ئامۆژگارییەکانی کۆنفۆشیۆس بوو، بەڵام لە پاش ماوەیەکی کەم پەیڕەو و دەسەڵاتی لە نێو مەردومدا زۆر بۆ پەیدا بوو، بووە زانا و فەیلەسوفێکی هێژا و خاوەن ڕێبازێکی سەربەخۆ. مەنشیس زۆربەی ژیانی لاویەتیی بە گەریدەیی دەبردە سەر لە سەرانسەری چیندا. لە بوارە جیاوازەکانی ژیاندا ئامۆژگاری ئەدا بە فەرمانڕەواکان. خەڵک زۆر بە ڕێزەوە گوێیان بۆ پەندەکانی شل دەکرد. بۆ ماوەیەک بووە فەرمانبەرێکی گەورە لە ناوچەی تشیدا، بەڵام لەوە ناکات کارێکی هەمیشەیی لە سیاسەتی دەوڵەتدا گێڕابێت. ساڵی 312 ی پێش زایینی لە تەمەنی 59 ساڵیدا گەڕایەوە هەرێمی تساو، ئیتر تا دوا ژیانی هەر لەوێ مایەوە تاکو لە ساڵی 289 ی پێش زایینیدا کۆچی دوایی کرد وەک دەڵێن. ئەوەی کە زیاتر ناوبانگی پێدەرکرد و بایەخی پێدەدرا نووسینەکەی، نامەی مەنشیس، بوو کە بە ڕێک و ڕەوان ئامۆژگاری و پەیڕەوە بنەڕەتییەکانی تیادا ڕوون کردووەتەوە. هەرچەندە شاگرد و پەیڕەوکەرانی کەوتنە دەستکاری، بەڵام بیرە سەرەکییەکانی هەر تیادا ماوە. لەم نامەیەیدا شێوازێکی نموونەیی و گەشبیریی تیادا بەدی دەکرێ. زۆربەی ئەو نەریتە سەرەکیانە و بیرە سیاسییانەی زۆر لە ڕێبازگەی کۆنفۆشیۆس دەچێت. مەنشیس لەو بڕوایەدا بوو کە پاشا بایەتە بە ئاکار و ڕەوشتی بەرزی دادی گەل بدات و دوور بکەوێتەوە لە هەموو بەدڕەفتاری و ناڕەواییەک. بەم پەند و ئامۆژگارییانەیدا لەوە دەکات کە لە کۆنفۆشیۆس زیاتر خۆشەویست بووبێ لە نێو خەڵکدا. وەک لەو پەند و کاریگەرانەیدا دەردەکەوێت کە دەڵێت ئاسمان وەک مرۆڤ دەبینێت، وەک مرۆڤیش دەژنەفێت. مەنشیس بە هەموو توانایەکیەوە پشتیوانی لە مافەکانی گەل دایدەنێت دەکات و بە بەردی بنچینەی فەرمانڕانی گەل زۆر بە گرنگتر لە فەرمانڕەوا دادەنێت. دەڵێت هەر لە ئەستۆی فەرمانڕەوایە کە بەرژەوەندی گشتی گەل پتەو بکات و بەرەو چاکی هانی بدات. جارێ دەبێ بە شێوەیەکی تایبەتی گەلەکەی چەشە بکات بە ڕەفتار و ڕەوشتی بەرز، هەلومەرجی ژینخۆشییان بۆ بسازێنێت. ڕای لەسەر بازرگانی سەربەست و باجی سووک سامانە سروشتییەکان بهێڵرێتەوە، دابەشیش بکرێت بە ڕێگەیەکی یەکسانتر و پەسەندتر. پێویستە لەسەر فەرمانڕەوا و دەسەڵاتدار کە یارمەتی پیران و پەککەوتووان بدا. مەنشیس لەو بڕوایەدا بوو کە پاشا دەسەڵاتی لە ئاسمانەوە بۆ دێت، بەڵام ئەو پاشایەی بەرژەوەندی گەلەکەی ئاستن بکات ئەوا لە ناز و ڕێژەنی ئاسمان دەکەوێت و ئەو ساکەیش بایەتە لە کار بخرێت. لەم پەندەیدا دەردەکەوێ کە زۆر لە پێش جۆن لۆک پەی بەم ڕاستیە بردووە، گەل مافی ئەوەی هەیە بەرەنگاری بەدڕەفتاری و ناڕەوایی پاشا بوەستێت. ئەم بیروڕایە زۆر گەوار و جێگیر بوو بە شێوەیەکی گشتی لە چیندا. بە گشتی مەنشیس داوای جۆرێک لە سیاسەتی دەکرد کە زیاتر بەلای گەلدا لابدات وەک بەلای بەرژەوەندی فەرمانڕەوادا. لەبەر ئەوە لە ڕۆژانی خۆیدا گوێی بە بڕیارەکانی نەدەدرا لەلایەن فەرمانڕەواکانەوە، بەڵام دوابەدوای بیرەکانی زۆر ئاشنای زانا کۆنفۆشییەکان و گەلی چین بوو، پلە و پایەی ئەو پیاوە هۆزاکە بڵندتر بووەوە پاش دەرکەوتنی کۆنفۆشێتی نوێ لە سەدەی یانزە و دوانزەهەمدا. جۆن داڵتۆن. 1766 ی زایینی هەتا 1844 ی زایینی، لاپەڕە 379. زانای مەزنی بەڕیتانیایی دالتۆن لە سەرەتاکانی سەدەی نۆزدەهەمدا بیردۆزەی گەردیلەی داڕشت و خستیە ڕوو. ئەم بیردۆزەی دەروێکی گەورەی کردەوە لە زانستی کیمیادا لەو ڕۆژەوە تا ئەمڕۆ. ئەگەر تێڕوانین و سەرنج بدەین بۆمان دەردەکەوێ داڵتۆن یەکەم کەسێک نەبوو ئەو پێشنیارە ئاشکرا بکات کە دەڵێت ماددەکان لە ژمارەیەکی یەجگار زۆر زۆر ورد و درشت پێکهاتوون پێیان دەوترێ گەردیلە. فەیلەسوفی یۆنانی دیمۆکریتیۆس 460 پێش زایینی هەتا 370 پێش زایینی کاتی خۆی ئەم گریمانەی ئاشکرا کرد. فەیلەسوفێکی تریش بە ناوی ئەپیکۆر ئەم گریمانەی لە کاتی خۆیدا دەباند. لەسەر ئەم وشەیە پەراوێزێک هەیە. دەباند واتە تەبەنی، کۆتایی پەراوێز. هەروەها نووسەری ڕۆمانیش لۆکریتۆس لە یەکێ لە چامەکانیدا بە ناوی سروشتی شتەکان باسی کردووە. بەڵام بیردۆزەکەی دیمۆکریتۆس کە باش بۆ بابەتەکە دەچوو، ئاستەنگ کرا. لەسەر ئەم وشەیە پەراوێز هەیە. ئاستن کرا واتە پشتگوێ خرا. کۆتایی پەراوێز. هیچ بایەخی پێ نەئەدرا لەبەر ئەوەی کە ناگەوار بوو لای ئەڕەستۆ. ئیتر هەر لە سەدەکانی ناوەڕاستیشەوە هیچ زانایەک وەدەرنەکەوت کە پەیوەندییەک ببینێتەوە لە نێوان تێڕامانە فەلسەفییەکانی گەردیلە و ڕاستیە ڕچیاوەکان. لەسەر ئەم وشەیە پەراوێزێک هەیە. ڕچیاو واتە وەستاو، جامد. کۆتایی پەراوێز. لێرەوە دالتۆن هاتە نێو کۆڕەوە. بیردۆزەیەکی ڕوون و ساکاری خستە ڕوو بە جۆرێکی وەها کە بشێت بەکار بهێنرێ لە لێدوانی زانستگەرییە کیمیاییەکاندا. ئەو زاراوە زانستانەی کە بە خۆی دایهێنا و بەکاری دەهێنا و نەبێت هیچ جیاوازییەکی ئەوتۆی هەبووبێ لەگەڵ ئەو زاراوانەی ئێستاماندا. بگرە ژیرانەیش پەی بە چەمکی گەردیلەکان و گەردەکان و توخم و ئاوێتە کیمیاییەکان دەبرد و زۆر بە جوانی یەکاڵای دەکاتەوە. لەگەڵ ئەوەیشدا ڕوونی دەکاتەوە کە کۆژمارەی گەردیلەکان لە جیهاندا یەجگار زۆرن، لەبەر ئەوە دەبێت جۆر و شێوە و پێکهاتووەکانی ئەم گەردیلانە تا ڕادەیەک بسنوورێنرێت، هەروەک لە پەڕاوەکەیدا دەری دەخات، ناوی 20 توخم دەبات کە ئێستا پتر لە 100 توخم هەیە. لەگەڵ ئەوەیشدا کە دەیزانی جۆرە جیاوازەکانی گەردیلەکان جیاوازییان هەیە لە کێشی گەردیلەییاندا، کەچی هەر سوور بوو لەسەر ئەوەی کە دوو گەردیلەی هەمان جۆر وەک یەکن لە خۆکارە سروشتەکانیاندا بە بارستەییشیانەوە. داڵتۆن لە پەڕاوەکەیدا خشتەیەکی بۆ توخمەکان نەخشاندووە و بە ڕیزیش ناوی توخمەکان دەبات بە کێشی گەردیلەییانەوە. بێگومان ئەم خشتەیە بە یەکەمین خشتەی خولی توخمەکان دادەنرێ. بووە دەروازەیەکیش بۆ ئەو بیردۆزە گەردیلەییانەی کە لەو سەردەمەدا وەدەرکەوتن. داڵتۆن سوور بوو لەسەر ئەوەی کە هەردوو گەرد لە هەمان ئاوێتەی کیمیاییدا ژمارەیەکی یەکسانیان هەیە لە گەردیلە، بۆ نموونە گەردێک لە ئۆکسیدی نایتریک پێکهاتووە لە دوو گەردیلەی نایترۆجین و گەردیلەیەک ئۆکسجین، هەروەها لە ئاوێتەیەکی کیمیاییدا هەمیشە هەمان توخم و هەمان ڕێژەی کێشەیی هەیە کە ئەمیش بە یاسای ڕێژە جێگیرەکان دەناسرێت و زانای مەزن ژۆزێف لویس پراوست دۆزیەوە. داڵتۆن زۆر گرنگ و بایەخی بەم یاسایە دەدا لە تاقیگەرییەکانیدا. داڵتۆن بیردۆزەکەی بە شێوازێکی وا ڕێکوپێک و ژیرانە داڕشتبوو کە هەر لەو 20 ساڵەیدا زۆربەی زانایان پەسەندیان کرد و کەوتنە کارپێکردنی. زۆر لە کیمیاگەرانیش کەوتبوونە سەر ئەو بەرنامانەی کە لە پەڕاوەکەیدا پێشنیاری کردبوو. لەو زانستگەرییانەی کە بە ئەنجامیدا دەرهێنانی کێشی گەردیلە بوو زۆر بە تەواوی. هەر بە کێشان ئاوێتە کیمیاییەکانی جیا کردەوە و کۆمەڵە ڕێکخراوەکانی ئەو گەردیلانەی کە هەر گەردێکی پێکهێناوە بە ڕێکوپێکی دەستنیشان کرد. داڵتۆن ساڵی 1766 ی زەینی لە گوندی ئێکسفێڵد لە باکووری ئینگلترا لەدایک بووە. خوێندنی سەرەتایی لە تەمەنی یانزە ساڵیدا تەواو کرد. هەر بە خۆسەرشتەیی ئاستی ڕۆشنبیری و زانستی لە زانستە جیاوازەکاندا بەرز کردەوە. لە تەمەنی دوانزە ساڵیدا بووە مامۆستا. ئیتر بە درێژایی ژیانی هەر بە پیشەی یاددان و بە مامۆستایەکی تایبەتی مایەوە. لە تەمەنی پانزە ساڵیدا گوازرایەوە بۆ شاری کانداڵ. پاشان لە تەمەنی 26 ساڵیدا چووە مانشستەر، ئیتر لەوێ مایەوە تاکو لە ساڵی 1844 ی زایینیدا دوا ماڵئاوایی لە ژیان کرد. سەرانسەری ژیانی هەروا بە ڕەبەنی بردە سەر. لەسەر وشەی بەڕەبەنی پەراوێزێک هەیە. بەڕەبەنی واتە بە سەڵتی. کۆتایی پەراوێز. داڵتۆن جگە لەو زانستگەرییە مەزنانەی بایەخی تری دەدا بە ڕوانگزانی. لەسەر وشەی ڕوانگزانی پەڕاوێزێک هەیە. ڕوانگزانی واتە زانستی ڕوانگە. کۆتایی پەراوێز. ساڵی 1787 ی زایینی لە تەمەنی 21 ساڵیدا ڕشتەیەکی سەرکەوتوانەی لەم بارەیەوە نووسی. لە ناکاویشدا تووشی ڕەنگکوێری بوو. ئەم نەخۆشییەی زۆر بە گرنگییەوە لێی دەکۆڵیەوە و بایەخی پێ ئەدا. زانستگەرییەکی لەم بارەیەشەوە بە ناوی ڕەنگکوێریوە نووسی و بڵاوی کردەوە کە بە یەکەم توێژینەوەیەک دادەنرێ لەم بوارەدا. هۆمیرۆس، لەوانەیە نزیکەی سەدەی هەشتەمی پێش زایینی ژیابێت، لاپەڕە 383. گەلێک بیروڕای ناکۆک دەربارەی چامە هۆمیرۆسییەکان سەری هەڵداوە. ئەو پرسیارانەی کراون ئەوەیە، کەی، لە کوێ، چۆن؟ ئەلیازە و ئۆدێسا نووسراونەتەوە. ئایا لە دانراوە پێشترەکانیەوە وەرگێڕاوە؟ ئایا دانەری ئەلیاز و ئۆدێسا هەمان کەسن؟ ئەم پرسیارانە هەندێک گریمانان لە بەردەستدا دادەنێ، ئەویش ئەوەیە، ڕەنگە زەلامێک بە ناوی هۆمیرۆسەوە هەر نەبووبێ. ئەم دوو چامە ڕەنگە دەماودەم گۆڕابن و لەسەر زیاد کرابێت یان چەند کەسێک کۆیان کردبێتەوە و بڵاویان کردبێتەوە. ئەمجا ئەم چامانە هەڵبژاردەی جۆراوجۆری ئەوانە بن. ئەو زانایانەی کە لەم کێشەیان کۆڵیوەتەوە لەسەر هیچ گوشادێک پێک نەهاتوون. لەمانەوە ڕا چەند گریمانێک دەتوانین پێشنیار بکەین. یەکێک لەوانە ئەوەیە یەک دانەر هەبێت بۆ ئەلیاس کە زۆر نایابە و ڕێی تێناچێت لیژنەیەک داینابێ. گەلێک هونەر لە کۆندا بە شێوەی کورتە چامە نووسیویانە. بەڵام هۆمیرۆس ئەو چامانەی ڕێکوپێکی کردوون و ڕیزی کردوون و بۆی زیاد کردوون، فووی بلیمەتی و هەڵکەوتوویی و بێهاوتایی خۆی پیا کردووە. لەوانەیە هەر هەمان پیاو دانەری ئۆدێسەیش بێت، چونکە وەیەکچوونی ئەم دوو چامەیە هەر زۆر گەورەیە لەگەڵ ئەوەیشدا شتێکی ئەوتۆ لەبارەی هۆمیرۆس خۆی نازانین تەنها ئەوە نەبێت ئەڵێن گوایە کوێر بووە. ئەم دوو چامە پێکهاتوون لە نزیکەی 28,000 دێڕ. وا دەردەکەوێ لەم دوو چامەیەدا کە کوێری زگماک نەبووبێ، بەڵکوو ماوەیە بە چاوساغی ژیاوە و دوو چامەکەی نووسیوەتەوە ئینجا کوێر بووە. سەبارەت بە ناوبانگی هۆمیرۆس لەوانەیە دیسان چەند پرسیارێک بەرەوڕوومان بێتەوە کە بۆچی ئاست و پلەیەکی وای لەم لیستەدا دراوەتێ. جگە لەوەی کە مشتومڕێکی زۆریش هەیە لە نێوان ناوبانگی و کاریگەری لە نێو مەردومدا. هەرچەندە نووسراوەکانی لە خوێندگاردا دەخوێنرێن، بەڵام لەگەڵ ئەوەیشدا کەم کەس هەیە بیخوێنێتەوە. گەر بەراوردی بکەین بۆ نموونە لەگەڵ شکسپیردا، دەبینین چامە و شانۆگەرییەکانی هێشتا سەرنجی زۆر لە خەڵک و سەیرکەران ڕادەکێشن. زیاتر لەوەیش کە زۆر لە کۆڕە وێژەییەکان و هونەرییەکانی ئەم سەردەمە سەودای کارنامەکانی هۆمیرۆسن. بە پێچەوانەی شکسپیر و بنیامین فراکبین و عومەر خەیامەوە، دۆخێکی زۆر مەزنی هەبووە بۆ سەر گەلانی یۆنان لە کۆندا بەوەی کە کاری کردووەتە سەر زۆر لە هەڵوێستە ئایینیەکان و خووڕەوشتی مەردوم. زۆر لە سەرکردەکان حەزیان بە کارنامەکانی هۆمیرۆس کردووە، هەتاوەکو دەڵێن گوایە ئەسکەندەری گەورە هەمیشە دووچامەکەی هۆمیرۆسی پێ بووە لە پەلاماردانەکانیدا. گرنگتر لەمانە کاریگەری باڵای هەبووە بۆ سەر زۆربەی بوێژان و نووسەران و شانۆگەرانی وەک سۆفۆکلیس، یۆریبیدس، ئەرستۆ، هەروەها بۆ سەر نووسەرانی ڕۆمانی، فراجیل، کە بە یەکێ لە مەزنترین نووسەری ڕۆمان دادەنرێ، نووسراوە نایاب و بەپێزەکەی بە ناوی ئینیاز ی داناوە لە سەر هەمان شێوازی ئەلیازەیە. خاتوو ئەلیزابێث شای یەکەم، 1533 زایینی هەتا 1603 زایینی، لاپەڕە 386. بە هەڵکەوتووترین دەسەڵات دادەنرێ لە سەرانسەری مێژووی بەڕیتانیادا. هەر لە سەردەمی ئەودا کە نزیکەی 45 ساڵی خایاند، گۆڕانکارییەکی تەواو بەسەر بەڕیتانیادا هات. بایەخ و گرنگییەکی تەواوی ئەدا بە گەشاندنی ئابووری و بوژانەوەی زانستی و هونەر و وێژە. وای لە بەڕیتانیا کرد کە ببێتە بەرزترین و پێشکەوتووترین وڵات لە نێو وڵاتانی دەریایی لە جیهاندا. خاتوو ئەلیزابێث لەم کارە مەزنانەیەوە دەردەکەوێ کە وەکوو پاشایانی تر فەرمانڕەوایی نەکردبێ، لەبەر ئەوەی کە سەردەمی دەناسرێ بە چەرخی زێڕین و بە هەڵگری مەشخەڵی ئەو چەرخە لە بەڕیتانیا. ساڵی 1533 ی زەینی لە گرینیچ لە ئینگلترا لە دایک بووە. هنری شای هەشتەم کە باوکی بوو توانی خاسکارییەکی ئایینی ساز بکا لە ئینگلترادا، دایکیشی کە ناوی ئان پۆلێن بوو بە فەرمانی باوکی سەر بڕا. ئەو دەمەیش ئەلیزابێث لە تەمەنی سێ ساڵاندا بوو. لە سەر ئەم کارەی پەرلەمان کردیە هەرا و بڕیاری دا لە سەر ئەوەی کە ئەلیزابێث زۆڵە، چونکە وازهێنانی هنری شا بە جیابوونەوە لە ژنی یەکەمی بە کارێکی ناڕەوایان زانی. لەو هەموو بارە ناهەموار و تەمومژییەشدا ئەلیزابێث زۆر چاک گۆش و پەروەردە کرا و ڕۆشەنبیرێکی زۆر سەڕشتەی لێ دەرچوو. لە تەمەنی سیانزە ساڵاندا باوکی مرد. ئەدواردی شەشەم بووە جێنشینی. دوابەدوای ئەمیش خاتوو ماری خوشکی جێی گرتەوە. ئەمانە هەردووکیان کاثۆلیکڕەو و پاپادۆست بوون. هەر لە سەردەمی ئەواندا نزیکەی 300 پرۆتستانتی کوژران و چەندیشیان چەوسانەوە. لە ساڵی 1558 ی زایینیدا کە خاتوو ماری مرد، ئەلیزابێث بووە جێنشینی و هاتە سەر تەختی پاشایی. گرنگترین کێشە کە بەرەنگاری ئەلیزابێث وەستابوو لە ڕێگەیدا بووبووە کۆسپێکی گەورە، فرەبەرەکی ئایینی بوو لە ئینگلترادا، بەڵام زۆر بە سەلارانە ئەو کێشەی ڕاگرت و توانی چارەسەری بکا. پاش ئەوەی ئەو کێشەی بۆ یەکلا ببووەوە ڕێبازگەی ئەنجیلیەکانی کردە ڕێبازی ئایینی لە سەرانسەری بەڕیتانیادا. پرۆتستانتە مامناوەندییەکانیشی بەم کارە ڕازی کرد، بەڵام بیوریتانەکان داوایان دەکرد ئەو خاسکارییە زیاتر ڕادیکاڵانە و فراوانتر بێت. پاپا و کاثۆلیک ڕەوەکان ئەم کارەیان زۆر لا پەسەند نەبوو. توڕەییان گەیشتە ئەو ڕادەی کە پاپا بانگەوازی بێ ئایینی بداتە پاڵ و فەرمان بدا بەوەی کە ڕووخاندنی ڕەوایە. بەڵام گەلی بەڕیتانیا بە هەموو توانایانەوە پشتگیریان کرد و هاتنە سەر ئەو بڕوایەی کە ئیتر ئەو چەرخە نەما پەیڕەوی پاپای تیادا بکەن. یەکێ لەو کارە مەزنانەی ئەلیزابێث بەهێزکردنی نیرووی دەریایی بوو. لەو دەمەیشدا فیلیپ شای ئیسپانیا هەوڵی دامرکاندنەوەی ئەو بزووتنەوەی دەدا کە لە هۆڵەندا بەرپا ببوو لە دژی خاتوو ئەلیزابێث. یارمەتی هۆڵەندییەکانی دا و پشتگیری لێ کردن، چونکە زۆربەی هۆڵەندییەکان پرۆتستانتی بوون. ئەم کێشەیە بەرەنگاری خستە نێوان ئینگلترا و ئیسپانیاوە. فیلیپ شا نیروویەکی دەریایی گەورەی ئامادە کرد کە ناوی ئاماردا بوو، واتە هێزی نەبەز. لەو جەنگەدا دەریاوانە ئینگلیزەکان بۆ ئەسپانییەکانیان دەرخست کە زۆر بە تواناتر و جەربەزەترن جگە لەوەی کە چەکدارتر و جەنگاوەرترن. لەبەر ئەوە ئینگلیزەکان بە ئاسانی توانیان زاڵ بن بە سەریاندا و ئاماردا تێکشکێنن. لەم جەنگەدا گرنگی بەڕیتانیا دەرکەوت بە یەکەم دەوڵەتی دەریایی لە ئەوروپادا. ئەلیزابێث لە ژیانیدا شووی نەکرد و کەسیشی لە دوای خۆیدا نەنا جێی بگرێتەوە. چونکە ڕکی لەوە دەبووەوە، دەترسایش کە یەکێک دیاری و دەستنیشان بکات و ئنجا لە دواییدا بکەوێتە پیلانگێڕان لە دژی. لە بەختی ئینگلتەرا خاتوو ئەلیزابێث نزیکەی 70 ساڵ ژیا. ئەو دەمە دوورودرێژە بەڕیتانیای دوور خستبووەوە لە زۆر ئاشووب و کودەتا و ئاژاوە ئایینیەکان. خاتوو ئەلیزابێث ئافرەتێکی زۆر سەلار و سیاسی و وریا بوو. زۆر ڕکی لە جەنگ و خوێنڕێژی دەبووەوە. هەروەکو باوکی هاوسەنگانە ڕەفتاری دەکرد لەگەڵ پەرلەماندا. زیاتر لەگەڵ پەرلەماندا فەرمانزانی دەکرد و دژی پەرلەمان نەدەوەستا. حەزی نەدەکرد شوو بکات. ڕکیشی لە پیاوان نەدەبووەوە و بەڵکو حەزی بە دۆستایەتی و ڕاوێژیانی دەکرد. پێش مردنی ڕایسپارد کە جەیمسی شەشەم پاشای سکۆتلەندا جێ بگرێتەوە. ئەم کارە بووە هۆی نزیکبوونەوە و یەکگرتنی ئینگلترا و سکۆتلەندا. بەڵام ئەم هەڵبژاردنەی لە جێی خۆیدا نەبوو، چونکە بووە مایەی خراپی و ئاژاوە. جەیمس و کوڕەکەی شارلی یەکەم زۆر خۆیان دوورخستبووەوە لە ژینگار و نەریتی گەلی ئینگلیزەوە. حەزیان بە خۆسەپاندن و خۆخۆیی دەکرد. ئەم ڕەفتارانەیان بووە هۆی بەرپاکردنی جەنگی گەلی لە سەردەمی شارلی یەکەمدا، ئەو جەنگەیش بە کوشتنی شارل کۆتایی هات. جۆستنیان، 483 ی زایینی هەتا 565 ی زایینی، لاپەڕە 390. ناوبانگی ئیمپراتۆر جۆستنیان بەوە دەرکەوت کە لە سەردەمی ئەودا بە سەرپەرشتی خۆی قانوونی ڕۆمانی بە ڕێکوپێکی نووسرایەوە. ئەگەر ئەم قانوونە هەڵگیرایە و بخرابایەتە فەرامۆشەوە، ئیدی ڕۆما زرنگ و لێزانی وای لێ نەدەکەوتەوە کە بتوانێت یاسا دابنێت. سەرەڕای ئەوەیش کە بووە پاڵهێز و بناغەیەک بۆ پەرەپێدانی قانوونانی زۆربەی وڵاتانی ئەوروپایی. هیچ قانوونێکیش ئەوەندە بایەخ و گرینگ نەبووە لە جیهاندا وەک قانوونی جۆستنیان. جۆستنیان ساڵی 483 ی زایینی لە تۆریزیۆمی یۆگسلافیای ئێستا لە دایک بووە. برازای جۆستینی یەکەم بووە کە ئەمیش جووتیارێکی بێسەواد بووە. بە سەرڕشتەیی و جەربەزەیی و دەسەڵاتی بەسەر سوپادا توانی ببێت بە ئیمپراتۆری وڵاتێکی بەرینی وەک ئیمپراتۆریەتی ڕۆمانی خۆرهەڵات. جۆستنیانی گوندەکی بە یارمەتی مامی توانی پلەیەکی باڵا لە خوێنەواری بەدەست بێنێت و زوو لە کاروباری وڵاتدا پایەی بەرزی بدرێتێ ئنجا ببێتە شالیاری ئیمپراتۆر لە دواییشدا پاش مردنی مامی لە ساڵی 565 ی زایینیدا ببێتە ئیمبراتۆر. لە ساڵی 476 ی زایینیدا بەر لە حەوت ساڵ لە دایکبوونی جۆستنیان، ئیمپراتۆریەتی خۆرنشین بە دەستی بەربەرە جەرمانییەکان ڕما. تەنها ئیمپراتۆریەتی ڕۆمانی خۆرهەڵات کە پایتەختی کوستەنتینا بوو بە ئاسایشی مایەوە. لەبەر ئەوە جۆستنیان بڕیاری دا ئەو زەویانە بگێڕێتەوە ژێر دەسەڵاتی خۆی کە بەربەرەکان داگیریان کردبوو بە ئومێد و نیازی ئەوەی ئیمپراتۆریەتی ڕۆمانی یەکگرتوو بگەڕێنێتەوە. ئەم پڕۆژە و نەخشەی تا ڕادەیەک سەرکەوتوو بوو. توانی بچێتە ناو ئیتاڵیا و باکووری ئەفریقیا و بەشێک لە ئەسپانیا و لە چنگی بەربەرەکان دەربهێنێت. دانانی جۆستنیان لەم لستەیەدا وە نەبێ لەبەر ئەو کار و هێرشە سەربازییانەی بێت تەنها، بەڵکو وەک یەکەم پێشکارێک لە نووسینەوەی قانوونی ڕۆمانیدا. لە سەرەتاکانی ساڵی 528 ی زایینیدا واتە ساڵێک پاش دەسەڵاتی فەرمانی دا بە پێکهێنانی لژنەیەک بۆ دەرهێنان و سەرپەرشتی کردنی ڕەنووسێکی پڕ پڕ لە قانوونەکانی ئیمپراتۆری. یەکەم کارنامەی ئەم لیژنەیە لە ساڵی 529 ی زایینیدا پەخش و بڵاو کرایەوە. لە ساڵی 534 ی زایینیدا جارێکی تر ڕەچاو کرایەوە و بژار کرایەوە و داڕێژرا و بووە کۆمەڵە قانوونێکی سەرەکی. هەر لە هەمان کاتیشدا هەرچی دەستوور و فەرمان و قانوونەکانی تر بوو کە قانوونە تازەکە نەیدەگرتەوە هەمووی لابرا و چزێنرا لە کاروباری ئیمپراتۆریەتدا. ئیتر ئەم کۆمەڵە قانوونە بووە بەشێک لە قانوونە شارستانییە گشتییەکانی ڕۆمانی. بەشی دووەم لەم کۆمەڵە قانوونە پێی دەوترا Pandect واتە هەڵبژاردەکان کە بریتی بوو لە پوختەی بیروڕا بێژراوەکانی یاساسازان و قانوونی ڕەوینی ڕۆمان. بەڵام بەشی سێهەم کە پێی دەوترا ناوەڕۆک کورتە نووسراوێک بوو بۆ خوێندگای خوێندکارانی قانوون. ئینجا لە دواییدا ئەم بەندانە هەمووی کۆکرانەوە و لەلایەن جۆستنیانەوە پەسەند کرا و مۆر کرا، بەڵام لە پاش مردنی بڵاو کرایەوە. لەبەر جەنجاڵی بە جەنگ و ئەرکی کاروباری وڵاتەوە نەیتوانی گەڵاڵەیەک دابنێ بۆ قانوونە گشتییەکانی یاساندنی موڵکی، ئەم هەموو کاروبارەیش بە سەرپەرشتی قانوونسازی زرنگ تریبۆنیانی مەزن بەڕێوە دەبرا. جۆستنیان وریایی و چالاکی خۆی تەرخان کردبوو بۆ بەرهەڵستی بەدکاری لە میریدا. هانی بازرگانی و پیشەسازی دەدا، دەستی کردە پرۆژە و بەرنامەیەک بۆ دروستکردنی ساختمانە گشتییەکان، وەک دروستکردنی قەڵا و دێر و کەنشتەکان، هەروەها کەنشتەی ئایا سۆفیای بەناوبانگ لە کۆستانتینا، لەم پڕۆژە کاری و جەنگانەیدا باجێکی زۆری کەوتە سەر. ئەمە بووە هۆی هەڵگیرساندنی چەند شۆڕشێکی ناوخۆیی و کە لەوانە بوو تەختی پێ لێژ بکات. بەڵام توانی ئەم شۆڕشانە دابمرکێنێتەوە و خۆی جێگیرتر و پتەوتر بکاتەوە. لەبەر ئەوە گەل بە گشتی ئەوەندە لێی بێزار بوو کە مرد لە ساڵی 565 ی زایینیدا زۆریان پێ خۆش بوو. جۆهانس کیپلەر. 1571 ی زایینی هەتا 1630 ی زایینی، لاپەڕە 394. جۆهانس کیپلەر دۆزەری قانوونەکان دەربارەی جووڵانەوەی ستێرەکان. لە ساڵی 1571 ی زایینی لە شاری ویلدریشتوتی ئەڵمانیا لەدایک بووە. ئەو ساڵە ڕێکەوتی 28 ساڵ دەکات بەسەر دەرچوونی پەڕاوەکەی کۆپەرنیکۆسدا کە تیایدا بە بیردۆزەکەی خوڵانەوەی ستێرەکان بە دەوری خۆردا ڕوون دەکاتەوە کە ئەمەیش پێچەوانەی چەمکەکانی کۆنە. کیپلەر لە زانکۆی توبنگن لە ئەڵمانیا دەیخوێند. بیستبووی کە زۆربەی زانایان بیردۆزەکەی کۆپەرنیکۆسیان لا پەسەند نییە، بەڵام ئەم پاش لێکۆڵینەوە بۆی دەرکەوت کە ڕاستە و جێی باوەڕە. کە بووە ئوستادیش لە ئەکادیمیای گراس لە ساڵی 1596 ی زایینیدا یەکەم پەڕاوی دەرکرد دەربارەی گەردوون. زانای ستێرناسی مەزن تایکۆ براهی داوای لێکرد بێتە لای تاکو لە ڕوانگەکەیدا لە پراگ کار بکات. کیپلەر داواکەی پەسەند کرد و لە کانوونی دووەمی 1600 ی زایینیدا خۆی گەیاندە تایکۆی زانا. لە ساڵی ئایندەدا تایکۆ مرد. ئیتر هەرچی کاروباری ڕوانگەکە بوو کیپلەر گرتیە ئەستۆ. تایکۆ بە دوا گەردوونگەرێکی مەزن دادەنرێ بەر لە داهێنانی تەلسکۆپ. ئەو سەرنج و تێڕوانینانەی زۆر بایەخ و گرنگی پێدەدرا لەم بوارەدا. کیپلەر پاش ڕەبەز و لێکۆڵینەوەیەکی قووڵ توانی پەی بەو هەڵانەی خۆی و کۆپەرنیکۆس و تەنانەت تایکۆ براهیشدا بەرێت. ستێرناسە کلاسیکەکان پێیان وابوو کە خولانەوەی ستێرەکان بە دەوری خۆردا بە شێوەیەکی بازنەییە، بەڵام لە ڕاستیدا خولانەوەی بە شێوەیەکی هێڵەییە نەک بازنەیی. جا پاش ئەوەی سەری گرێکەی دۆزییەوە چەندین مانگی بە ژمێرکارییەکی ئاڵۆز و سەخت بردە سەر. لە دواییدا توانی پەڕاوێک لە ساڵی 1609 ی زایینیدا بڵاوبکاتەوە بە ناوی ستێرناسی نوێ. تیایدا بە شێوەیەکی ڕێکوپێک دوو قانوونەکەی ڕوون و یەکاڵا بکاتەوە دەربارەی جوڵانەوەی ستێرەکان. قانوونی یەکەم دەدوێ لەسەر ئەوەی کە ستێرەکان لە خولگەیەکی هێڵەییدا بە دەوری خۆردا دەسوڕێنەوە. قانوونی دووەمیش دەدوێت لەسەر ئەوەی کە ستێرەکان تاکوو لە خۆر نزیکتر ببنەوە خێراتر دەجوڵێنەوە. لە پاش سێ ساڵ قانوونی سێهەمیشی بڵاو کردەوە کە دەدوێت لەسەر ئەوەی ستێرەکان تاکوو لە خۆر دوورتر بن کاتی زۆرتریان پێ دەچێ بۆ تەواو کردنی خولانەوەیان بە دەوری خۆردا بە ڕێژەی دوو جای کاتی خولان بۆ سێ جای دووری لە خۆرەوە. قانوونەکانی کیپلەر زۆر بە وردی و ڕاستی خولانەوەی ستێرەکان بە دەوری خۆردا ڕوون کردووەتەوە. زۆر لە کێشە سەرەکییەکانی زانستی گەردوونیشی یەکاڵا کردووەتەوە. کەچی لەگەڵ ئەوەیشدا نەیتوانی ئەو کێشەیە چارەسەر بکا کە دەڵێت بۆچی ستێرەکان هەر لەو خولگانەدا دەسوڕێنەوە کە دەستنیشان کراوە. ئەم کێشەیە هەروا مایەوە تا لە دواییەکانی سەدەدا ئیسحاق نیوتنی زانا هات و توانی یەکاڵای بکاتەوە. ئەم قانوونانەی کیپلەر نوێشکێکی گرنگ و دەروویەکی بژێو بوو بۆ دۆزینەوە مەزنەکانی نیوتن، هەتاوەکو نیوتن وتبووی، ئەگەر من گەیشتبێتمە ئەوەی کە دوور و دوورتر ببینم زیاتر لە کەسانی تر، ئەوا هۆیەکەی ئەوەیە کە من لەسەر شانی مەزنان وەستاوم. بێگومان یەکێ لەو مەزنانەی کە نیوتن مەبەستیەتی کیپلەڕی زانایە. پابلۆ بیکاسۆ، 1881 ی زەینی هەتا 1973 ی زەینی، لاپەڕە 397. نیگارکێشێک هەرچەندە بلیمەت و زرنگ و پێزان بێت، ناتوانێت وێنەیەک بکێشێت لە وێنەی کامێرا وردتر و جوانتر بێت. نیگارکێشەکان بۆ زیاتر لە سەدەیەک بە هەوڵ و تێکۆشانێکی زۆر، بێ وچان، دەستپێشکەرییان دەکرد لە کارکردندا بە ئومێدی بڕینەوەی سنووری کار و بوارێک لە هونەری وێنەدا. جا ئەو هونەرمەندەی کە بوێرتر، زیاتر و واڵاکارتر و کاراتر بووە و بە کاریگەر بوو لەم ڕێبازەدا، پابلۆ بیکاسۆی بلیمەت بوو. خەڵکی و هونەردۆستان زۆر حەز و ئارەزوویان بە هونەری پیکاسۆ هەیە، لەبەر ئەو خەیاڵە بە پیت و بژێو و هەستە ناسکەی بە جیهانی دەرەوە. هونەرمەندێکی سەرەکییە لە دامەزراندنی ڕێبازگەی نیگاری خشتکەیەتیدا. زۆر ناوبانگ بووە بە بلیمەتی لە زۆر لایەن و توانای هونەریدا. هەر هەموویش دان بەوەدا دەنێن کە کەسێکی بڵند و هەڵکەوتوو بووە لە هونەری نوێدا. یەکێکە لەو کەڵە واڵاکارانەی کە گێتی بە دەگمەن دەیانخاتەوە. پیکاسۆی هونەرمەند زۆر بە توانا بووە لە کێشانی نیگاری ڕیالیستی. هەر جارێک ئارەزووی لە خۆیدا ڕاببینیایە، ئەو تەنانەی کە زۆر جار هەڵی دەبژارد دەیشێواند. ڕووکەشی سروشتی دەگەڕاندەوە شیرازەی خۆی. هەروەکو جارێک وتبووی، کاتێک ئارەزوو لە نیگارکردنی کوپێک بکەم، وەهای پیشان دەدەم کە کوپەکە بە خڕی خۆی بنوێنێت. بەڵام گەر بیشێوێنم و پارچەکانی ڕێک خەمەوە، ئەوە لەوانەیە بتوانم کوپەکە وا نیگار بکەمەوە لە بەرچاودا شێوەیەکی چوارگۆشەیی بنوێنێت. زادگای پابلۆ پیکاسۆ شاری ملکای سەر بە ئیسپانیایە لە ساڵی 1881 ی زایینی. باوکیشی کاتی خۆی هەر هونەرمەند و ئوستادی هونەر بووە. پیکاسۆ لە سەرەتای تەمەنیدا نیشانەی بەهرەی لێوە دیار بووە. زۆربەی ژیانی هەر لە فەرەنسادا گوزەران دەکرد. پیکاسۆ هونەرمەندێکی فرە بەهرە بوو. بە درێژایی 75 ساڵی ژیانی وەک هونەرمەندێک نزیکەی سێ چارەکە سەدە زیاتر لە 20,000 کاری هونەری بە ئەنجام داوە بە شێوە و شێوازێکی ڕێک و جوان، واتە پێنج کاری هونەری لە هەفتەیەکدا. بەم کارە مەزنانەی بووە کابرایەکی بە سامان و دەوڵەمەند. بەڵام لە ساڵی 1973 ی زایینیدا ژیانی زێڕینی لە کار وەستا و لە شاری موژینی فەڕەنسادا کۆچی دوایی کرد. هەرچەندە نیگارکێشان ناخی کارە هونەرییەکانیەتی، کەچی زۆر واڵاکاری بەدی دەکرێت لە تاشینکارییەکانی، سەرەڕای نەخشاندنی چەندین دیمەنی سەمای بالێ و سیرامیک، ژمارەیەکی زۆر لە چاوێرکۆڵین و وێنە و چەندین هونەری تر. بە پێچەوانەی هونەرمەندانی ترەوە پیکاسۆ گرنگی ئەدا بە سیاسەت. ئەو بیرە سیاسیانەی ببووە ڕەنگدانەوەیەک لە تابلۆکانیدا. یەکێ لەو تابلۆ نەمرانەی کە زۆر بەناوبانگە تابلۆی جۆرنیکایە کە جەنگی ناوخۆیی ئیسپانیا پیشان دەدات، هەروەها چەندین وێنەی تریشی کە مەبەست و کڕۆکی سیاسی تیادا هەیە. زۆر لە هونەرمەندە بەناوبانگەکان ناسراون بەوەی کە شێوازێکی تاکڕەوییان هەیە لە کارەکانیاندا، بەڵام ئەمە بەسەر پیکاسۆدا ناچەسپێت، لەبەر ئەوەی کە چەندین شێوازی جیاوازی تیادا بەدی دەکرێ بە چەشنێکی هاژ و سەرسام. پیکاسۆ بە یەکێ لە واڵاکارانی ڕێبازگەی خشتەکیەتی دادەنرێ لە نیگارکێشاندا. هاوبەشی کردوە لە چاککاری و گۆڕانکاری نیگاری نوێدا. ڕەنگە نیگارکێشێکی وا نەبێت لە مێژوودا بتوانێت وەک پیکاسۆ واڵاکاری بە ئاستێکی باڵای فرەلا لە شێوازەکانیدا لە کارە هونەرییەکانیدا بە ئەنجام بدات، بەڵام لەوانەیشە بپرسین ئایا نەوەکانی دواڕۆژ تۆ بڵێیت هونەردۆستی پیکاسۆ بن و حەز بە کارە مەزنەکانی بکەن و چێژی لێوەربگرن هەر وەک ئێستامان؟ یاخود بەرە بەرە لە دواڕۆژێکی نزیکدا کاریگەری بەرەو نەمان بچێت؟ بێگومان ڕوون و ئاشکرایشە کە زۆربەی ڕەخنەگرە هونەرییەکان و هونەرمەندە هاوچەرخەکان لەو باوەڕەدان کە کاریگەریی پیکاسۆ هەرگیز نانەوێت لە پاشەڕۆژدا، بەڵام ئەم باوەڕە هەرچۆنێک بێت مێژوو دوایین بڕیاری لەسەر ئەدا. ماهاڤێرا، نزیکەی 599 ی پێش زایینی هەتا 527 ی پێش زایینی، لاپەڕە 401. ڕێبازگەی جانی کە ئایینێکی هیندی کۆنە لە سەردەمی شەشەمی پێش زایینیدا سەریهەڵداوە. لەسەر وشەی جانی پەڕاوێزێک هەیە. جانی واتە گیانی، کۆتایی پەراوێز. ئەم ئایینە پێکهاتووە لە ڕەهاکردنی یەزد لەسەر بنچینەیەکی زانیاری و باوەڕ و جوان ڕەفتاری. ڤاردهامانە، لەسەر ئەم وشەیە پەراوێزێک هەیە. ڤاردهامانا واتە خێرهێنەری زۆر. کۆتایی پەراوێز. دامەزرێنەری ئەم ڕێبازگەیە لای جانییەکان ناسراوە بە ماهاڤێرا واتە پاڵەوانی مەزن. نزیکەی ساڵی 599 ی پێش زایینی لە باکووری هیند لەدایک بووە. هەر ئەو ناوچەیەیشە کە گۆتاما بوزای تیا لەدایک بووە. بەڵام بەر لە ڤاردهامانا بە نەوەیەک. لە ڕاستیدا تەنانەت وەیەکچوونێکی مێژوویی ژیانیشیان زۆر سەیر و سەرنجڕاکێشە. ڤاردهامانا کوڕە بچووکی یەکێ لە سەردارەکانی هیند بووە. لەو پەڕی بەزم و خۆشیدا دەژیا. ئەمیش هەروەک بوزا بڕیاریدا لەو ژیانە خۆشنوودییە خۆی دوور بخاتەوە و تەواو خۆی بێبەری بکات. ئەوە بوو لە تەمەنی سی ساڵیدا ژن و منداڵەکەی بەجێ هێشت و سەری خۆی هەڵگرت بۆ گەڕان بە دوای ڕاستیی پاکیدا. لەو ماوەیەدا تووشی بوو بە دەستە برایەکەوە کە پێیان دەوتن بارسڤاتە، کەوتە ترسایی لەگەڵیاندا. نزیکەی دوانزە ساڵ وێڵ و سەرگەردان بوو بە بیرکردنەوەیەکی زۆر قووڵ و تێڕامان. زۆر جار خۆی دەخستە پارسایی و خۆڕاگرتن. ئەوەندە بە ڕۆژوو دەبوو، گوێی نەدەدایە خۆی تەنانەت کاسەیەکی بچووکی نەبوو ئاوی پێ بخواتەوە یان خێری پێ کۆبکاتەوە، تەنها بە سیپاڵێکەوە دەسووڕایەوە. پاش ماوەیەکیش ئەو سیپاڵەی لەبەریدا شڕ و وڕ بوو تا وای لێهات کە بە تەواوی ڕووت و قووت و پێپەتی بێت، مێش و مەگەز لێی بنیشێت بێ ئەوەی جووڵەی بۆ بکات و لە خۆی دەربکات. ئەم کارانەی هەمووی بۆیە دەکرد تاکو ئازاری تەواو بە خۆی بدات و گیانی پاک و ڕەوان بێتەوە. بێگومان بەم دیمەنەی دووچاری ڕسوایی و سەنگساری و لێدانێکی زۆر بوو. لەسەر وشەی سەنگساری پەڕاوێزێک هەیە. سەنگساری واتە بەرد باران، کۆتایی پەڕاوێز. بەڵام ئەم هەر کۆڵی نەدا و هەر دانی بە خۆیدا دەگرت بێ ئەوەی هیچ ورتەیەکی لە دەم بێتە دەر یان دەست لە کەس بکاتەوە. ڤارد هامانە ئا بەم چەشنە گوزەرانی دەکرد تا گەیشتە تەمەنی 42 ساڵی. لەو تەمەنەدا کەوتە ئەو باوەڕەوە کە ئیتر لەو پەڕی یەزدڕۆشنەییدایە. بەو باوەڕەوە خۆی گەیاندە خەڵک و دەستی کردە مزگێنیدان بە بڵاوکردنەوەی ئامۆژگارییەکان. ئەو ئامۆژگاری و پەیڕەوانەیشی تا ڕادەیەک دەچێتەوە سەر ڕێبازگەی بوزایی. جانییەکان لەو بڕوایەدان کە مەردوم کاتێک دەمرێت یەزدی لە پاش بەجێ دەمێنێت و نامرێت، دەچێتە شێوە و ئادگاری گیانەوەرێکی ترەوە. لەسەر وشەی ئادگاری پەڕاوێزێک هەیە. ئادگار واتە ڕواڵەت. کۆتایی پەڕاوێز. مەرجیش نییە ئەو گیانەوەرە هەر مرۆڤ بێت. جا باوەڕکردن بە گیانەوەری یەکێکە لەو پەلە سەرەکیانە لە ڕێبازگەی جانیدا. جانیەکان زۆر بڕوایان هەیە بە کارما. لەسەر وشەی کارما پەڕاوێزێک هەیە. کارما واتە قەدەر. کۆتایی پەڕاوێز. کە ئاکامی خۆڕەوشتی تەواوی کردارەکانی مەردومە و کار دەکاتە سەر بەختی و دەیخاتە ژیانێکی ترەوە. سڕینەوەی ئەو بەدکاریانەی کە لە گیانێکی شەڕانیدا هەیە. خۆپاککردنەوە لەم گیانە شەڕانیەیش یەکێکە لەو ئامانج و ئاواتانەی ئایینی جانی. هەروەک ماهاڤیرایش دەڵێت، گیانی بێگەرد چنگ دەکەوێت گەر واز بهێنرێت لە خۆشنوودی و چێژی ژیان. جانییە ڕەبەنەکان جۆرە خۆڕاگرتنێکی زۆر تایبەت و سەیر بەکاردەهێنن لە ژیانیاندا کە یەکێکە لەو بڕوا و نەریتە دیاردانەی پەیڕەوی دەکەن ئەویش پێی دەڵێن ئاهێزمە واتە داهێزی یا ناتوندی. ئەم بڕوایە بریتییە لە بەکارنەهێنانی هێز لەگەڵ گیانەوەراندا و هەتاوەکو مرۆڤیش. لەمەوە وا دەردەکەوێ کە جانییەکان گۆشتخۆر نەبن بەڵکو ڕوەکخۆر بن. ئەوانەی کە زۆر توندباوەڕن، پەڕگرن، مێروو ناکوژن. لە تاریکاییشدا خۆراک ناخۆن، نەوەک مێروویەک بە خۆراکەکەوە بێت و پەی پێ نەبەن بیخۆن و ببێتە هۆی مردنی ئەو گیاندارە واتە مێرووەکە. لەبەر ئەوە زۆر لەو پەڕگرانە ناچارن خەڵک بە کرێ بگرن و لە کاتی پیاسەیاندا بە سەر ڕێ و جادەکاندا بەردەمیان گسک بدەن و پاکی بکەنەوە نەوەک مێروویەک بکەوێتە ژێر پێیانەوە و بکوژرێت. هەرچەندە ئەو هەرێمانەی کە جانییەکان تیایاندا دەژین زەنوێر و کشتوکاڵین، کەچی لەگەڵ ئەوەیشدا بە گوێرەی ڕێبازگەکەیان کشتیاری لایان ناڕەوایە، لەبەر ئەوە هەر خەریکن بە بازرگانیەوە. ڕێبازگەی جانی زۆر کاریگەر بووە بۆ سەر ڕێبازگەی هیندۆکی. ئەمانیش بە هیچ جۆرێک ڕێنادەن بە سەربڕینی گیانەوەر. بڕوای ئاهێزما زۆر کاریگەر و بەکار بووە بۆ سەر غاندی لە سەربەخۆیی هینددا. ئەو ئامۆژگارییانەی لە یەکێ لە فەیلەسوفە جانییەکانەوە وەردەگرت، دایشینابوو بە ئوستادێکی گیان بە گیانی خۆی. نێڵز بۆر، 1885 ی زەینی هەتا 1962 ی زەینی، لاپەڕە 405. زانای مەزن نێڵز هێنرێک دەیڤد بۆر، سەرکاری بیردۆزەی پێکهێنانی گەردیلە. ساڵی 1885 ی زەینی لە شاری کۆپنهاگن لەدایکبووە. ساڵی 1911 ی زەینی دکتۆرانامەی فیزیکی لە زانکۆی کۆپنهاگندا وەرگرت. پاشان چووە زانکۆی کامبۆرج تاکوو لە ژێر چاودێری زانای ئینگلیزیدا تۆمپسۆن کاربکات. ئەو زانایەی کە ئەلەکترۆنی دۆزیەوە. ئنجا چووە بۆ مانشستەر. لەوێش لەگەڵ ئێرنێست ڕەذەرفۆرددا کەوتە کار کە ئەمیش پێش چەند ساڵێک ناوکی گەردیلەی دۆزیەوە. ڕەذەرفۆرد بە پێچەوانەی بیروڕای جاران پێشنیاری ئەوەی دەکرد کە گەردیلە ناوکێکی قورسی لە ناوەڕاستدا هەیە و ئەلەکترۆنەکانیش لە دەرەوەی ناوکدان. لەم تێڕوانینەوە دەستبەجێ بۆر بیردۆزە نوێیەکەی هێنایە کایەوە دەربارەی پێکهێنانی گەردیلە. بۆر دەیگوت، گەردیلە لە بارێکی خنجیلانەدا لە ڕژێمی خۆر دەچێ. ئەلکترۆنەکان لە خولەگەکانیدا دەسوڕێنەوە بە دەوری ناوکە قورسەکەیدا، هەر وەک خۆرئاسا، بەڵام لەگەڵ بوونی جیاوازییەکی ساکاردا، ئەویش ئەوەیە کە ئەستێرەکان بە قەوارەیەکی جیاواز بە دەوری خۆردا دەسوڕێنەوە، بەڵام ئەلکترۆنەکان بە قەوارەیەکی تایبەت و دیاریکراو بە دەوری ناوکدا دەسوڕێنەوە. هەر خولەگێکیش لەو خولەگانەی ئەلکترۆن وزەیەکی خۆی هەیە. جا کە ئەلکترۆنیک باز بدا لە خولگەیەکەوە بۆ خولگەیەکی تر ڕۆشناییەکی شەپۆلداری لێوە دەردەپەڕێ کە یەکسانە بە گۆڕان لە وزەیدا و دابەشکراو بەسەر جێگیری پلانکدا. گۆڕانی وزە لەسەر جێگیری پلانک یەکسانە بە شەپۆلی ڕۆشنادەرپەڕیو. ئەو بیردۆزەی بۆر دڕدانێک بوو بۆ بیرە فیزیکە کلاسیکەکان. زانایانی وەک ئەنیشتاین پێشوازییان لەو بیردۆزەی کرد و بە دەستکەوتێکی بەرزی زانستییان دانا. هەرچەندە هەندێک لە زانایانی تر گومانیان لە ڕاستی بیردۆزەکەی هەبوو، بەڵام لە دواییدا هەر جێی خۆی کردەوە و پەسەند کرا. لە ساڵی 1922 ی زایینیشدا خەڵاتی نۆبڵی لە فیزیکدا پێ بەخشرا. ساڵی 1920 ی زایینی لە کۆپنهاگن ئامۆژگای فیزیکی بیردۆزە کرایەوە و بۆر بووە سەرپەرشت و بەڕێوەبەری ئەو ئامۆژگایە. لەو ماوەیەدا زۆر لە زانا لاوەکانی لە خۆی گرد کردەوە و هەر بە زووییش ئەو ئامۆژگایە بووە یەکێ لە مەڵبەندە پێشەنگەکانی زانستگەری. بۆر کۆسپێکی تر هاتە ڕێی بیردۆزەکەی، ئەویش ئەوە بوو، ئەو تاقیکردنەوانەی کە لەسەر گەردیلەی هایدرۆجین بە ئەنجامی دا کە یەک ئەلەکترۆنی تێدایە، بەسەر ماددەی تردا ناگونجێت و ئەنجامی تەواو نادا بەدەستەوە. زاناکان چاوەڕێی ئەوە بوون کە بۆر هەستێت بە ڕاستکردنەوەی ئەم بیردۆزەیەی، بەڵام نەیتوانی. ئەو کۆسپە هەروا مایەوە تاکو توانرا لەلایەن زانای مەزنەوە ڤێرنەر هایزنبێرگ چارەسەر بکرێ. جا هایزنبێرگ کە لە کۆپنهاگن بوو، توانی سوود لە ئاخاوتنە زانستەکانی بۆر وەربگرێ. بێگومان ئەمیش زۆر پێشوازیی لە بیرە تازەکانی هایزنبێرگ کرد و زۆر لای پەسەند بوو. ساڵی 1930 زایینی زۆر بە زرنگی سەرنجی دایە سەر پێکهێنانی ناوک و توانی لەم بوارەدا بیرکی ناوکی ئاوێنە پەرە پێ بدات لە کارلیکە ناوکییەکاندا. بۆر یەکەم کەسێک بوو پێشنیاری ئەوەی کرد کە زڕتوخمی لەسەر وشەی زڕتوخمی پەراوێزێک هەیە، زڕتوخم واتە نظیر العنصر، کۆتایی پەراوێز. یۆرانیۆمی تیشکدەر بریتییە لە 235. هەر ئەم زڕتوخمییەیشە کە هەڵدەستێت بە کرداری گەردیلەپەرتێن. ئەم پێشنیارە مەزنە لە دواییدا بایەخێکی زۆری پێدرا لە دروستکردنی بۆمبای گەردیلەیی.